کاتێک خالید لە جەنگی عەین التەمر تەواو بوو، عوەیمەری کوڕی کاهینی ئەسلەمی لەوێ بە بەرپرس دانرا، لەوێشەوە خۆی گەیاندە ئەو شوێنە کاتێک کە خەڵکی دومەتولجەندەل هەواڵی هاتنی خالیدیان 20 ناردیان بە دوای هەموو دۆستەکانیان لە بەهراء و تەنوخ و کەلب و غەسان و ضەجاعم و سەرۆکی عەنان و تەنوخ پیاوێک بوو بە ناوی ئیبن ئەلهەیهەم و سەرۆکی ضەجاع پیاوێک بوو بە ناوی ئیبن الحەدەرجان. هەموو لە دومەتولجەندەل کۆبوونەوە بە سەرپەرشتی دوو پیاو، یەکەمیان ئەکیدەری کوڕی عەبدولمەلیک و جودی کوڕی ڕەبیعە. و جیاوازی کەوتە نێوانیان و ئەکیدەر وتی من لە هەموو کەسێک باشتر خالید دەناسم، کەس وەکو ئەو بەخت یاوەری نییە، کەس لەگەڵی ناجەنگێت یان نایبینێت، ئیتر کەم بن یان زۆر تێک دەشکێن و ڕادەکەن. بە گوێی من بکەن سوڵحیان لەگەڵدا بکەن، ئەوانیش بە قسەیان نەکرد. ئەویش گوتی دەی من هاوکاریتان ناکەم لە جەنگ لەگەڵ خالیددا و لێیان جیا بۆوە. ئەمە شایەتی دوژمنە بۆ خالیدی کوڕی وەلید، خوا لێی ڕازی بێ. وە باشترین شایەتیش ئەوەیە دوژمن و ناحەزان شایەدی چاکیت بۆ بدەن. ئەم پیاوە پێشتر خالید بە دیلی گرتبوو، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە جەنگی تەبوکدا ناردی بۆی و ئەویش گرتی و بۆی هێنا و پێغەمبەریش صلی اللە علیه وسلم چاکەی لەگەڵ کرد و پەیمانی لێوەرگرت بەرامبەریان نەوەستێ و ئازادی کرد، بەڵام ناپاکی کرد و ئەو بەڵێنەی کە بە پێغەمبەری دابوو شکاندی. ئیتر لەو ڕۆژە بەدواوە ترسی خالید چوو بۆ دڵی. ئەمە سەڕەڕای ئەو شۆرەتە ئازایەی خالید لە جەنگەکاندا هەیبوو. ئەکیدەر لە هۆزەکەی جیابۆوە و لە ڕێگەی دوققە خالید بە هەواڵەکەی زانی و عاسیمی کوڕی عەمری نارد بە دوایدا و گرتی و وتی هاتووم بگەمە خالید، بەڵام خیانەت و ناپاکی پێشووی وای لە خالید کرد یەکسەر حوکمی لە سێدارەدانی دەربکات، ئا بەو شێوەیە خوای گەورە ئەو ناپاک و بەڵێنشکێنیەی لەناو برد و. خۆپاراستن لە قەزا و قەدەر نەیپاراست. خالید گەیشتە دومەتولجەندەل، لەوێ دابەزی و هەموو خەڵکەکەی لە بەهراء و کەلب و تەنوخ خستە نێوان بەرداشی خۆی و سەربازەکانی عەیاضی کوڕی غەنەم. جودی کوڕی ڕەبیعە بە سەربازەکانیەوە بەرەو خالید هات، ئیبن حەدەرجان و ئیبن ئەیهەمیش بەرەو لای سوپاکەی عەیاض کەوتە ڕێ. جەنگ دەستی پێکرد و خالید جودی و سەربازەکانی تێکشکاند و عەیاضیش سەرکەوت بەسەر ئیبن حەدەرجان، بەڵام زۆر بە ناڕەحەتی. هەڵاتووە تێکشکاوەکان ویستیان خۆیان بخزێننە ناو قەڵاکان، بەڵام خۆی لە ناوەوە پڕ بوو، بۆیە دایان خست بە ڕوویاندا و ئەوانیش لەو دەشتەدا بڵاوەیان لێ کردبوو. خالیدیش هێرشی کرد بۆ سەر قەڵا و دەرگاکانی و لە بنی دەرهێنان و خەڵکێکی زۆری لێ کوشتن. بەڕێزانم، بە ڕزگارکردنی دومەتولجەندەل شوێنێکی ستراتیژی سەربازی بۆ موسوڵمانەکان دروست بوو، چونکە دومەتولجەندەل کەوتبووە سەر ڕێ سەر سێ ڕێ، لە خوارەوە نیمچە دوورگەی عەرەب و لە باکووری ڕۆژهەڵاتەوە عێراق و لە باکووری ڕۆژهەڵاتیشەوە شام. شتێکی سروشتییە کە ئەبوبەکر و سوپای ئیسلام لە عێراقدا دەجەنگان و دەیانویست ئەو شوێنە ئازاد بکرێ، چونکە بەسەر شامدا دەیڕوانی و هەر لەبەر ئەو گرنگیەش بوو کە عەیاض لەوێ مایەوە و بەجێی نەهێشت تا لە ئاکامدا لەگەڵ خالیددا ئازادی کرد. ئەگەر دومەتولجەندەل خۆیان نەدابا بەدەستەوە سوپای ئیسلام لە عێراق دەرنەدەچوو بەرەو دەرەوە و چوونیان مەحاڵ دەبوو. ئا بەو شێوەیە خالید کۆمەکی عەیاضی کرد لە ڕزگارکردنی دومەتولجەندەلدا. ئەگەر جەنگەکانی خالید لە خوارووی عێراق نموونەی جەنگاوەری ئازا و هێرشبەری سەرکەوتوو، سەرکردەی هەڵقۆزەرەوە و ترس دروستکەر لە دڵی دوژمندا بووبێت، ئەوا خۆڕاگری و نەبەردی و چاونەترسیی عەیازیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت لە بەردەم ئەو هەموو دوژمنانەدا و لە ناو ئەو گەمارۆیەدا بەڵگەیە لەسەر ئارامی و خۆڕاگری سوپای ئیسلام و هیواداری بە سەرکەوتنی خوایی لە کۆتاییدا. عەیاز یەکێک لە باشترین کۆچەرییەکان و لە گەورە پیاوانی قوڕەیش بوو، کەسێکی دەست و دڵ جوان و لێبوردە بوو، دوای ئەو هەمووە خەلیفەکان متمانەی تەواویان بە سەرکردایەتیەکەی هەبوو، یەکێک بوو لە سەرکردەکانی جەنگی یەرموک، لە ڕیزەکانی پێشەوەی سوپاکەی ئەبو عوبەیدە بوو، پاشان بە تەواوی دوورگەی ڕزگار کرد، پاشتریش عومەر ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ بەسەر شامەوە داینا و دواتر کە کاری پێ بوو لە بەرەکانی جەنگی ڕزگاری خوازی ئیسلامی ناردی بۆ فەرماندەیی ئەوێ. خۆشەویستەکانم پێم باشە لێرەدا باسی ڕووداوێکی دیکەش بکەین کە ئەویش ڕووداوی ئەلحەسیدە. ئەلحەسید ناوچەیەکە لە کەناری عێراق بوو، لە ڕووی دوورگەوە خالید فەرمانی دا بە ئۆقرەغی. کوڕی حابس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە بگەڕێتەوە بۆ ئەنبار و خۆی لە دومەتولجەندەل مایەوە لەبەر چاوچنۆکی فارسەکان و گومانی خراپکردنیان. بۆیە عەرەبی ناوچەکە گومانی ئەوەیان کرد کە بیگرنەوە بۆیە نامەیان بۆ فارسەکان نارد تا هاوکاریان بکەن و پێکەوە سوپای خالید بشکێنن وەک تۆڵەیەک بۆ عەقە کە هێشتا کوشتنەکەیان بیر نەچووبۆوە. بۆ ئەو مەبەستە ڕەزمهەر لە بەغداوە لەگەڵ ئەویشدا ڕوزبە کەوتنە ڕێ بۆ گرتنەوەی ئەنباڕ و بەڵێنی ئەوەیاندا کە بگەنە حەسید و خەنامینس ئەو دوو شوێنە بگرنەوە. هەواڵیان گەیشتە ڕەزباقی کوڕی بەدر کە بەرپرسی ئەنبار بوو، داوای کۆمەکی لە قەعقاع کرد کە جێگری خالید بوو بەسەر حیڕەوە، ئەویش ئەعبەدی کوڕی فەدکی سەعدی بۆ نارد و پێی گوت تۆ بڕۆ بۆ حەسید و بە عوروەی کوڕی جەعدی بارقی وت تۆش بۆ خەنامینس بڕۆ. کاتێک خالید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەواڵی زانی کە هەندێک لە هۆزە عەرەبەکان بەنیازن بچنە ناو سوپاکەی ڕوزبە لە حەسید، خێرا قەعقاعی کرد بە ئەمیری خەڵک لە حەسیدی، پاش ئەوەی کە عەیازی کوڕی غەنەمی لە حیرە لە شوێنی خۆی دانا و کاتێک ڕوزبە زانی قەعقاع ڕۆیشتووە داوای کۆمەکی لە ڕوزەمهەر کرد و لەوێ سوپای موسڵمانان و سوپای بێباوەڕان بەیەک گەیشتن، جەنگێکی زۆر گەورە لە نێوانیاندا بەرپا بوو کە ڕوزەمهەر ڕوزبە کوژران و غەنیمە و دەستکەوتی باش لەو جەنگەدا دەست موسڵمانەکان کەوتن. ڕووداوێکی تر خۆشەویستانم جێی خۆیەتی لێرەدا باسی بکەین ئەویش ڕووداوی ئەلمەسیخە. کاتێک هەواڵی سوپای ئیسلام لە حەسید گەیشتەوە خالید و سەرکردەکانی سوپای کۆکردەوە لە شەوێکدا لە کاتێکی دیاریکراودا لە مەسیخ نزیک حەوران هەموویان گەیشتن بەیەک و پێکەوە بەسەر هەندێک هۆزیان دادا کە زیانێکی گەورەیان لێدان ئەو هۆزانە پیلانگێڕ بوون. پاشان خالید زانی کە هەندێک لە هۆزەکان لە موثەننا لە شوێنێکە لە نزیک ڕەقە و زەمیل لە دیاربەکر کۆبوونەوە و خۆیان بۆ جەنگ لەگەڵ موسڵمانەکان ساز کرد و ئەو کتوپڕیە لە موسەننا دای بەسەریاندا لە هەموو لایەکەوە و کۆمەڵەکەی بڵاوە پێکردن و هەروەها هێرشی کرد بۆ ئەوانەی لە زەمیل کۆببوونەوە زیانێکی گەورەی پێگەیاندن. عەدی کوڕی حاتەم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت دەڵێ لەم جەنگەدا گەیشتین بە پیاوێک ناوی سەرقوسی کوڕی نەعمان بوو کە کوڕەکانی و کچەکانی و ژنەکەی بە چواردەوریدا بوون و گۆزەیەک عەرەقی دانابوو بۆیان هەتا تێیدا بخۆنەوە و ئەوانیش دەیانگوت کەس لەم کاتەدا عەرەقی بۆ دەخورێتەوە کە سوپای خالید بەڕێوەیە، ئەویش دەیگوت بخۆنەوە، خواردنەوەی ماڵئاواییە، چونکە وانازانم دوای ئەمە بتوانین عەرەق بخۆینەوە. دەڵێت من خۆم پێ گەیاند و کوشتم و کوڕەکانیم کوشت و کچەکانیشمان هێشتەوە. لەم جەنگەدا دوو کەس کوژران کە موسڵمان بووبوون، ئەبوبەکری سدیق نامەی ئەمانی بۆ نووسیبوون کە موسڵمانەکان نەیانزانی و بێ ئاگا بوون لەو نامەیە، یەکەمیان ناوی عەبدولعوزای کوڕی ئەبی ڕەهم بوو کە جەدیری کوڕی عەبدوڵڵای بەجلەجی کوشتی و دووەمیان ناوی لەبیدی کوڕی جەدیر بوو یەکێک لە موسڵمانەکان کوشتبووی و کاتێک سدیق بەو هەواڵەی زانی و خوێنەکەی دان و بە فەرماندەکانیشی گوت کە لەگەڵ ژن و منداڵەکانیان چاک بن. پاشان وتی ئەمە چارەنووسی هەر کەسێکە لە بەرەکانی جەنگەوە نزیک بێت و لە ناویاندا بیەوێت بژی. واتە تامانی خۆشیانی تێدا بوو کە لە ناو کافراندا بۆچی دەژیان. بەڵێ تاوانی ئەوانیشی تێدا بووە کە لە ناو کافرەکاندا ژیانیان بەسەر بردووە، ئەگەر ئەوان داوای ئەمانیان کردووە دەبوو سنووری کافرەکان بەجێ بێڵن و بێنە شوێنێکی ئەمینتر. ڕووداوێکی تر خۆشەویستانم کە ڕووداوی الفراضە، پاش ئەوەی خالید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئاڵای ئیسلامی بەسەر هەموو عێراق هەڵکرد، هۆزە عەرەبەکان خۆیان دا بەدەستەوە، نیازی فەراضی کرد کە ناوچەیەکە لە نێوان شام و عێراق و کەنداوی عەرەب و تا پشتەوەی خۆی پێ بێ خەم بکات کاتێک بەرەو ڕزگارکردنی وڵاتی فارس دەڕوا. خالید زۆر وربین بوو خۆشەویستەکانم. شوێنێک کە بیزانیبا مەترسی لەسەر سوپاکەی و خۆی دروست دەکا هەتا ڕزگاری نەکردبا وازی لێ نەدەهێنا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. بەڕاستی پیاوێکی مەرد و خواناس بوو، پیاوێکی چاونەترس و دلێر بوو، هەرگیز باکی لە مردن نەبوو. کاتێک موسوڵمانەکان لە ئەلفەراث کۆبوونەوە، ڕۆمەکان زۆر تووڕە بوون و پەنایان بردە بەر چەکدارەکانی فارس و ئەوانیش خێرا چوون بە دەمیانەوە، چونکە زۆر قین لە دڵ بوون بۆ موسوڵمانەکان کە پێشتر لووتیان شکاندبوون و ڕێزیان نەهێشتبوون و داوای کۆمەکیشیان کرد لە هۆزە عەرەبەکان وەکو ئەیاد و نەمر و تەغلب، ئەوانیش هاوکاریان بۆ ناردن، چونکە کوژرانی سەرکردەکانیان لەبیر نەچووبۆوە. ئا بەو شێوەیە سوپای فارس و ڕۆم و لەگەڵ عەرەب یەکیان گرت دژی سوپا باوەڕدارەکە، کاتێک گەیشتنە. سەر ڕووباری فوڕات بە موسڵمانەکانیان گوت یان ئێوە وەرنە ئەمبەر بۆمان یان ئێمە دێینە ئەو بەر بۆتان. خالید وتی نا خۆمان لێ نادەین ئێوەش وەرنە خوارێ و ئێمە و ئێمە ڕووبەڕوو دەبینەوە. واتە خالید داوای کرد ئەوان بپەڕنەوە بۆ ئەو بەر. ئەم شەڕەش لە نیوەی مانگی ذی القعیدەی ساڵی دوازدەی کۆچیدا بوو. ڕۆم و فارسەکان بە یەکتریان گوت دەسەڵاتتان بپارێزن، ئەمە پیاوێکە لە پێناو ئاییندا دەجەنگێ، خاوەنی ژیری و زانیارییە، وەڵڵاهی ئەو سەردەکەوێت و ئێمە دەشکێین، ئەوەش سوودی نەبوو بۆیان. هاتنە ئەم بەرەوە و هاتنە خواری خالیدەوە، کاتێک بە تەواوی پەڕینەوە ڕۆمەکانیان وتیان بە جیا شەڕ بکەن تا پاک و پیس لە یەک جیا ببنەوە، لە لای کاممانەوە دێنە ناوەوە، بەو شێوەیەیان کرد و جەنگێکی زۆر دژواریان کرد و پاشان خوای پەروەردگار بە ڕەحم و میهرەبانی خۆی کۆمەکی موسڵمانەکانی کرد و خالید بە موسڵمانەکانی دەگوت بکوتنە سەریان و لێیان لامەدەن. ئەسپ سوارێکی موسڵمانان کۆمەڵێکی زۆر لە بێباوەڕانی کۆدەکردەوە لە بەردەمی خۆی و دەیکوشتن. دەیان هەزار لە سواری بێباوەڕان کوژران و خالیدیش سەرکەوت و بۆ ماوەی دە ڕۆژ لە ئەلفەڕاز مایەوە و پاشان گەڕایەوە بۆ حیرە. خۆشەویستەکانم ئەم ئایینە پیرۆزە، ئەو دینە حەقەی کە ئێستا لەبەردەستی من و تۆدایە، ئەو قورئان و سوننەتە پاک و بێگەردەی کە ئێستا لەبەردەستی من و تۆدایە، بە تەنها بە وتاری ناو مینبەرەکان نەگەیشتۆتە دەستی ئێمە خۆشەویستانم. بە تەنها بەوەندە ناگوترێ کە ئێمە عەقیدەی فڵان و فیسارمان هەیە و ئێمە هەڵگری فڵان بیروباوەڕین. با ئەو بەڕێزانە چاک بزانن کە ئیسلام بە خوێن پارێزراوە. بە خوێنی هەزاران لاوی موسڵمانی باوەڕداری خواناس کە تەنها دینەکەی لە عەقیدەیەکدا کورت نەکردۆتەوە، کە تەنها ئیسلامی لە سیاسەتێکدا کورت نەکردۆتەوە، کە تەنها ئیسلامی لە پەیوەندیە کۆمەڵایەتیەکاندا کورت نەکردۆتەوە، کە تەنها ئیسلامی لە پەروەردە و خوێندنی ناو مزگەوتەکاندا کورت نەکردۆتەوە ئازیزەکانم ئەو ئیسلامە بە خوێن هاتووە. سەیرکە بە دە دانە ڕۆژ لە جەنگاندا بوون لەگەڵ کافر و بێ باوەڕاندا. گەنجی خواپەرستی دینداری واشمان هەیە ئێستا لە ڕۆژگاری ئەمڕۆدا لەبەر فێنکایەتی سبلیت و موبەڕیدە و فێنککەرەوەکاندا دادەنیشێ و پێی وایە ئەوەی کە ئەو دەیڵێ تەنها ئەوە ئیسلامی ڕاستەقینەیە. نەخێر ئازیزانم ئیسلام بە شەونخونی، بە زەحمەت، بە قوربانیدان گەیشتۆتە دەستی ئێمە. خۆشەویستەکانم ئا بەم جۆرە موسڵمانەکان بۆ یەکەم جار ڕووبەڕووی سوپایەکی زۆر گەورە بوونەوە کە فارس و ئیمپراتۆریەتی ڕۆژهەڵات و ڕۆم ئیمپراتۆریەتی ڕۆژئاوا بوو بەیەکەوە لەگەڵ عەرەبەکان و دۆستایەتیان هەبوو لەگەڵ هەندێک لە هۆزە عەرەبەکان لە یەک کاتدا لە بەرامبەر سوپای مسلمانان وەستانەوە لەگەڵ ئەوەشدا خوای پەروەردگار بەهۆی ئەو غیرەت و شەهامەت و جوامێریەی کە بە مسلمانەکانی دابوو بەهۆی ئەو عەقیدە پاکە و بیر و باوەڕە بێگەردەی کە هەیان بوو سەرکەوتنی کردە قسمەتی موسڵمانەکان. خۆشەویستەکانم گومانی تێدا نییە کە ئەم جەنگە یەکێک بووە لە جەنگە مێژوویە یەکلایی کەرەوەکان، ئیتر با وەک جەنگەکانی تر ناوبانگێکی تایبەتی وەرنەگرپێ، چونکە ورەی بێ باوەڕانی ڕووخاند بە هەموو لایەکیانەوە، ئەم جەنگەش وەکو کۆتا جەنگی خالید وایە کە سیف اللە المسلول لە عێراقدا ئەنجامی داوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. خالید شمشێری هەڵکێشراوی خوای پەروەردگار بوو، ئیتر پاش ئەوە فارس دەسەڵاتی لەو ناوەدا نەما و دوای ئەوە توانایەکی سەربازی وای نەما کە سوپای باوەڕداران لێی بترسێت و حیسابی بۆ بکات. بەڵێ خۆشەویستەکانم تخوا با ئێمە ئەو زەحمەت و ناڕەحەتی و ئەو ئارەق و خوێنڕشتنەی سەربازە خواپەرست و دیندارەکانمان لەبەرچاو بێ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکی شیرینیدا دەفەرمێ، باشترین سەردەم ئەو سەدەیە کە منی تێدا ژیاوم، ثم الذین یلونهم، ئەوانەی کە لە دوای ئەوان دێن. دەزانن ئەوانەی کە لە دوای پێغەمبەری خواوە هاتن یان ئەوانەی کە لە سەردەمی پێغەمبەری خوادا بوون صلی اللە علیه وسلم چۆن بوون؟ ئەوان گیانیان لەسەر لەپی دەستیان دانابوو، ئامادە بوون لە پێناوی گەیاندنی کەلیمەیەکی حەقدا گیانیان ببەخشن. ئامادە بوون ببن بە قوربانی هەڵگرتنی ئەو پەیامەی کە هەڵیان گرتبوو. بە هەزاران هەزار یاری پێغەمبەر، بە هەزاران سەحابەی نازدار کە دەتوانم بڵێم بێناز لە بەرەکانی جەنگدا شەهید بوون و تەنانەت خێزانەکانیان، هاوسەرەکانیان، کوڕەکانیان، کچەکانیان تا ئێستاشی لەگەڵدا بێت تەرمی باوکەکەشیان بۆ نەچۆتەوە. ئیسلام بە قوربانیدان هاتووە نەک بە وتاری سەر مینبەر. نەک بە تانەو تەشەردان لە موسوڵمانان و لە فڵان گروپ و لە فیسار گروپ. ئیسلام بەوە نەهاتووە. ئیسلام بە قوربانیدان و خوێن ڕشتن هاتووە. ئیسلام بە گیانفیدایی پیاوەکانی گەیشتۆتە دەستی ئێمە. نەک بە وتاری سەر مینبەرەکان، خۆ ئێمە لە شەئنی ئەوانەش کەم ناکەینەوە، بەڵام دەبێ ئەوانە تێبگەن کە بە تەنها ئەوە نییە کە ئەتوو پێت وایە تەنها ئەوەی تۆ ڕاستە. بەڵێ ئازیزەکانم، خالیدی کوڕی وەلید لە پاڵ ئەو جوامێری و جەنگ و جیهاد و تێکۆشانەدا واجبەکانی دیکەشی لە بیر نەچووبۆوە. بۆیە باسی خالید دەکەین، هەرچەندە ئێمە لە خزمەت ژیانی ئەبوبەکری سدیقداین، بەڵام خالید لەبەرئەوە یەکێکە لە سەرکردەکانی سوپاکان کە ئەبوبەکری ڕاستگۆ بەڕێی دەکردن بۆ بەرەکانی جەنگ. خالیدی کوڕی وەلید ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ ساڵی دوازدەی کۆچی فەرمانی سدیقی بۆ هات بۆ ڕۆیشتن بەرەو شام. خالید لە فەرازەوە بۆ ماوەی دە ڕۆژ مایەوە، پاشان وتی قافڵە بگرن بەرەو حیڕە، ئەمە لە 25 ی مانگی ذی القعیدە بوو، فەرمانی دا بە عاسیمەی کوڕی عەمر کە لە پێشی سوپاوە بڕوات و فەرمانیشی دا بە شحرەتی کوڕی ئەلئەعز لە ناوەڕاستەوە بێت، پاشان خالید وای پیشان دا کە لە ناوەڕاستی سوپاکەوە دەڕوات. پاشان لەگەڵ پۆلێک لە هاوڕێکانی نیازی کەعبەی ماڵی خوای کرد، بەرەو مەکە کەوتە ڕێ بە ڕێگەیەک کە هەرگیز کەس لەوێوە نەچووە بەرەو مەکە، ئەوەی بۆ ئەوە گونجا بۆ کەسی تر نەگونجا و بە ڕێگەیەکی تردا کەوتە ڕێ تا لە دوازدەی کۆچیدا، لە ساڵی دوازدەی کۆچیدا، خۆی کرد بە مەککەدا و فریای حەجی ئەو ساڵە کەوت و بە خێراییش گەڕایەوە، هێشتا سوپا نەگەیشتبۆ حیڕە، خوا لێی ڕازی بێ. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەو کارەی خالیدی نەزانی تا خەڵکی لە حەج کردن گەڕانەوە و بۆیان باس کرد، نامەی بۆ نارد و سەرزەنشتی کرد لەسەر ئەوەی ڕیزەکانی سوپای بەجێ هێشتووە بەبێ پرس و فەرمانیشی پێدا کە بەرەو شام بکەوێتەوە ڕێ. هەندێک لە نامەکەی سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، لە دەرفەتی ئەوڕۆدا لە ئەڵقەی ئەمڕۆدا بۆ ئێوەی خۆشەویست و بەڕێز دەخوێنینەوە. بابزانین خەلیفە چۆن سەرزەنشتی سەرکردەی سوپایەک دەکا کە وەکو چاو و دڵی خۆی خۆشی دەوێ و بەڵام ئامادە نییە لە بچووکترین کەموکورتیشی ببورێ. نامەکەی پێشەوا ئەبوبەکری سدیق بەم شێوەیە دەست پێ دەکا، بۆ خالیدی کوڕی وەلید، بڕۆ خۆت بگەیەنە سوپای موسوڵمانان لە یەرموک و ئەوان تاڵاویان چەشتووە و بەڵام تاڵاوی سەختیان بە دوژمنان داوە. تۆ بەهۆی زۆر سوپاکەتەوە دوژمنانت نەشکاندووە، بەڵکو بە یارمەتی خوای عەزەوەجەل بووە، ئەگەر لە جێیەکیشدا ناڕەحەت بووبن خەتای تۆ نەبووە، جارێکی تر شتی وا نەکەی، با نیەتی پاک و بەختی چاک یاوەرت بێت ئەی ئەبا سولەیمان، بەردەوام بە تەواوی بکە خوای گەورە بۆت تەواو دەکات، فیز و خۆبەگەورەزانین، عوجب، نەیەت بەلاتدا و ئەوکات دەشکێیت و سەرشۆڕ دەبیت و نەکەیت بە کردەوەی خۆت بنازی، خوا شایەنی هەموو منەتە و ئەویش خاوەنی پاداشتە. چەند وتەیەکی جوانە ئازیزەکانم. دەبێ دڵی خالیدی کوڕی وەلید چۆن بێ کاتێک کە نامەی ئەبوبەکری ڕاستگۆی پێ دەگا؟ دەبێ خالید تووڕە بێ و لە دڵی خۆیدا بیکا بە تۆپەڵێک و لەسەر دڵی خڕی کاتەوە؟ نا ئازیزانم هەرگیز شتی وا ناکا. خالید. ئەو قسانەی ئەو نامەیەی ئەبوبەکری ڕاستگۆ وەکو چەپکێک گوڵ وەردەگرێ لەسەر سەر و چاوی دادەنێ دەیخاتە سەر دڵی و دەڵێ ئەوە نامەی تۆیە ئەی ئەبوبەکری ڕاستگۆ وتەکانت ئەگەرچی وەکو نەشتەر تیژن لەسەر دڵم بەڵام وەکو گوڵ وان و بۆن و بەرامەی مێشکم کاس دەکا و پڕی دەکا لە خۆشەویستی پڕی دەکا لە جوانی پڕی دەکا لە گوێڕایەڵی. ئازیزانم ئەمە وتەیەکی زۆر مەزنە و لە خەلیفەیەکی ژیرەوە بۆ یەکێک لە سەرکردە سەرکوتوەکانی و تێیدا دەردەکەوێت کە ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ چەندێک سوورە لەسەر ئەوەی بە ڕاوێژ ئامۆژگاری جوان بەسەریان بکاتەوە و دەستیان بگرێت بەرەو سەرکەوتن و زاڵبوون بە یارمەتی خوای عز وجل ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. ئەم نامەیە کۆمەڵێک پەند و ئامۆژگاری تێدایە بەڵام لێرەدا دەرفەتمان تەواو بوو. ناچارین ماڵئاواییتان لێ بکەین، خوایار بێت لە ئەڵقەی داهاتوودا ئەو ئامۆژگاریانە هەڵدەهێنجین و پێشکەش بە ئێوەی بەڕێز و خۆشەویستی دەکەین کە ئەبوبەکری ڕاستگۆ لە نامەکەیدا بۆ خالیدی کوڕی وەلید نووسیویەتی. خۆشەویستەکانم ئێستا دێمە سەر دەقی ئەو ئامۆژگاریانەی کە لە خودی نامەکەی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ هەڵدەهێنجرێ. یەکەم، لە نامەکەیدا ئەبوبەکر فەرمانی پێ دەکات ئیتر عێراق بەجێ بهێڵێت و بەرەو شام بڕوات بەڵکو خوای گەورە لەسەر دەستی ئەو ئەوێش ڕزگار بکات. دووەم، ئامۆژگاری دەکات کە جارێکی تر نەگەڕێتەوە سەر ئەو کارەی کە بێ پرس و بۆ ئەنجامدانی حەج ڕیزەکانی سوپای بەجێ هێشت. خاڵی سێیەم، فەرمانی پێ دەکات کە ئەو پەڕی هەوڵ بدات نیەتی پاک و نزیک کردن و پێکان بەشی بێت. خاڵێکی تر ئامۆژگاری دەکات بە خۆیدا نەنازێت و شانازی بە پاڵەوانێتی خۆیەوە نەکا، چونکە ئەوە دەبێتە هۆی وەرنەگیرانی کردەوەکانی و ڕەتکردنەوەیان لەلایەن خوای پەروەردگارەوە. هەروەک ئاگاداری دەکاتەوە لەوەی بە هیچ کارێکەوە منەت نەکات بەسەر خوادا، بەڵکو خوا ئەهلی ئەوەیە منەت بکات بەسەر بەندەکانی و سەرکەوتنیش لەلایەن ئەوەوەیە. ئەمە و جەنگەکانی عێراق توانا و وزەی ئیسلامی دەرخست کە بنەماکانی جەنگی تێدا جێبەجێ کرا و کتوپڕی هەڵمەت بردن و بەرپەرچی هێرشدانەوە و ڕاوەستان بەرامبەر بە دوژمنان و کۆکردنەوەی هێز و بەرزڕاگرتنی ورەکان و کۆکردنەوەی زانیاری و نەخشەدانان و جێبەجێکردنی بە هەموو وردی و هێز و ئیحتیات کردنێکی بێ وێنەوە. ئەو نەڕۆیشت بۆ شام تا دوای وەرگرتنی شارەزایی و کارامەیی جەنگێک لە جەنگەکانی عێراقدا، ئەو کەسەشی هەڵبژاردبوو بۆ سەرکردایەتیکردنی بەرەکانی عێراق لە پاش خالید موثەننای کوڕی حاریثەی شەیبانی بوو لەبەر شارەزایی تەواوی بە زەویەکانی عێراق و کارامەیی تەواوی لە جەنگەکان لەگەڵ فارسەکاندا. بۆ ئەو کەسەی کە لە جەنگەکانی خالید دەکۆڵێتەوە لە عێراق بۆی دەردەکەوێت کە نەخشەکانی پاش خوا دادەڕشت بە پشت بەستن بە کۆکردنەوەی زانیاری ورد کە بەڵگەیە لەسەر زیرەکی ئاسایش و هەواڵگرەکانی وە دیارە ئەو هەواڵگریانەش موثەننای کوڕی حاریثە ڕێکی دەخست نە تەنها لەبەر ئەوەی کە توانای ڕێکخستنی بەهێز بوو بەڵکو زیاتر لەبەر ئەوە بوو کە خۆی خەڵکی ناوچەکە بوو و ئەو خەڵکی بەنی شەیبان بوو لە بەکری کوڕی وائیل کە ماڵەکانیان نووسابوو بە عێراقەوە لە لای باکوورەوە پەیوەست بوو بە هیتەوە لەبەر ئەوە نزیکیەکەیان لەوانەوە وای لێ کردبوون کە شایانی هەواڵ گۆڕکردنەوە بن و تا وایان لێ هاتبوو سوپای فارسەکان لە شوێنی خۆی نەدەجووڵان پێش ئەوە هەواڵەکەی دەگەیشتە موثەننا هیچ کەس لە وڵاتی فارس دەرنەدەچوو یان نەدەهات مەگەر ئەوان پێیان دەزانی. خۆشەویستەکانم لە وتەکانی سدیقدا بۆ خالید ئەمە بوو، واز لە عێراق بهێنە و خاوەنەکانی خۆی بکەرەوە بە سەرپەرشتیاری و پاشان بە نهێنی و لەگەڵ ئەو جەنگاوەرانەی کە کاتی خۆی لە جەنگی یەمامەوە ڕۆیشتن بۆ عێراق کە لە ڕێگە هاوکار و پاڵپشت بوون و لە حیجازەوە هاتبوون پێکەوە بەرەو وڵاتی شام بڕۆ و بگەرە ئەبا عوبەیدەی جەڕاح و جەنگاوەرە موسڵمانەکانی چواردەوری. ئەگەر گەیشتیتە ئەوێ تۆ دەبیتە ئەمیری هەمووان، والسلام علیکم و رحمە اللە و برکاته. خالید خۆی ئامادە کرد بۆ ڕۆیشتن بۆ شام، سەربازەکانی کرد بە دوو بەشەوە، نیوەی لەگەڵ خۆی برد بۆ شام و نیوەکەی تریشی بۆ موثەننا بەجێهێشت، بەڵام هەموو هاوەڵانی پێغەمبەری خوای خستە ناو سوپاکەی خۆی و موسەنناش وتی بە خالید، وەڵڵاهی من ڕازی نابم مەگەر بە فەرمانی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە ئەوەیە نیوەی هاوەڵانم لەگەڵدا بێت و نیوەکەی تریان بمێنێتەوە. سوێند بە خوا وا نازانم سەربکەوم بە بوونی ئەوان نەبێت. دەی تۆ ڕووتت کردمەوە لەوان کەست لەگەڵدا نەهێشتم. نامەی سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ گەیشتە خالید پێش ئەوەی سەفەر بکات کە پێی وت چەندێک لە هاوەڵان بەریت و چەندێک بەجێ بهێڵیت بۆ موسەننا. بەڵێ خۆشەویستانم. پێی وتبوو، ئەی خالید، نەبەردێکیان هەڵبژێرە و نەبەردێکیان بەجێ بهێڵە. ئەگەر خوای گەورە لەوێ سەری خستی هەموویان بگێڕەوە بۆ عێراق لەگەڵ خۆتدا و تۆش وەرەوە سەر کارەکەی خۆت. خالید بەردەوام هەوڵی دەدا دڵی موسەننا ڕاگیر بکات و لەباتی هاوەڵان گەورە جەنگاوەرانی لەناو هۆزەکانی بۆ هەڵدەبژارد، کوڕانی ڕۆژی تەنگانە، ئەوانەی بە ئازا و نەبەرد و خۆگر ناویان دەرکردبوو. موسەنناش لە دواییدا ڕازی بوو بە کاری خالید. خالید سوپای کۆ کردەوە و خۆی خستە ڕێ بۆ بڕینی بیابانی کاکی بە کاکی ترسناک تا بگاتە وڵاتی شام. چۆڵەوانی و پان و فراوان وەک دەریای بێ سەر و بن بە شارەزاکانی ڕێی گوت چۆن ڕێگەیەک بدۆزمەوە کە لە پشتی سوپای ڕۆمانەوە دەرچم. چونکە دەترسم ئەگەر بەرەو ڕوویان بچم دەستم لە یارمەتیدانی موسوڵمانان بپچڕێت خەریک بم بە حامیەکانەوە. وتیان هیچ ڕێگەیەک شک نابەین جگە لە یەک ڕێگە نەبێت کە کەس لێی نادات، چونکە سوێند بەخوا سواریش نایوێرێت لێی بدات. تۆ بەم هەموو وڵاخ و چەک و تفاقەوە ناتوانی لێی بدەیت، چونکە پێنج ڕۆژ ڕێگە دەبڕێت تکێک ئاوت دەست ناکەوێت. خالید وتی ناچارم ئەو ڕێگەیە بگرمە بەر تا لە سوپاکانی ڕۆم ڕەت ببم. خالید سوور بوو لەسەر بڕینی ئەو ڕێگەیە لەگەڵ ئەو هەموو ترسناکیانەیدا. ئای کە بەغیرەتەکان زۆر جار گەیشتوون بە چێژ و خۆشی. ڕافیعی کوڕی عومەیر ئامۆژگاری کرد بە هەڵگرتنی ئاو، چونکە ئیتر ئاو نییە تا ئەو ڕێگەیە نەبڕێت، خالیدیش فەرمانی دەرکرد کە هەموو حوشترە تینووەکان تێر ئاو بکەن و دەمیشیان ببەستن با بە کاوێژ کردن ئاوەکە تەواو نەکات. پاشان خالید بە پیاوەکانی گوت موسوڵمانان دەبێت گوێ نەدەن بە هیچ ترسناکیەک مادەم خوای گەورەمان لەگەڵدایە. ڕێپیشاندەر ڕافیعی کوڕی عومەیر لە ڕێگەیەکەوە بردنی کە هەموو لێژگایی و بەرز و نزمی و چاڵ و چۆڵ و وشک و بێ ئاو بوو، بە دەگمەن کەسی تێدا دەژیا، بە تایبەتی لە نێوان قەراقیڕ و سەوا کە هەردووکیان لە بیابانی سەماوە بوون، بەڵام ئەوە کورترین ڕێگا بوو، خالید بۆ سەربازەکانی خۆی ڕوون دەکردەوە هۆکاری گرتنە بەری ئەم ڕێگە سەختە تا خێراتر و بە نهێنیتر و دەستوەشاندنی کتوپڕی لە دوادا بێت. ڕافیع داوای لە خالید کردبوو کە 20 حوشتر ئامادە بکات کە چەند ڕۆژێک ئاویان لێ بگرێتەوە تا بە تەواوی تینوویان دەبێت و پاشان ئاوی چاکیان بخاتە بەردەست تا تێر ئاو دەبن و پاشان دەمیان ببەستن تا بە کاوێژکردن ئاوەکە تەواو نەکەن. پاشان بە خالیدی گوت هەر ماوەیەک جارێک لەو حوشترانە سەر ببڕن و سوپا ئاوەکەی بخۆنەوە و سوپا گەیشتە قەرار کە کۆتا دێی عێراق بوو، پێیان نایە سەوا کە یەکەمین دێی وڵاتی شام بوو. بەڵێ خۆشەویستانم، ئەو ماوەیە بە پێنج ڕۆژ دەبڕدرا و بە شەو دەڕۆیشتن و ڕۆژ بە حەوانەوە دەبەزین. خالید بە تەواوی پشتی بەستبوو بە ڕافیعی کوڕی عومەیر وەک ڕێپیشاندەر و متمانەی تەواوی پێی هەبوو. لە زیرەکی ڕافیع هەڵبژاردنی محرز المحاربی بوو بۆ ڕێپیشاندەری شەو لە ڕێگەی ئەستێرەکانەوە، بۆیە تەنها بە شەو سەر لە بەیانیان ڕێیان دەکرد و نیوەڕۆیان دەحەوانەوە. خالید زۆر بە سۆز بوو لەگەڵ سەربازەکانیدا، بۆیە نەیدەهێشت کەسیان بە پێ ڕێ بکەن و سواری حوشترەکانی دەکردن تا هێزی لەشیان لە دەست نەدەن. خالید کەوتە ڕێ و هەر قۆناغێکیان دەبڕی هەندێک حوشتری سەر دەبڕی و بە ئاوەکەی لەشیان حوشترەکانی تری ئاو دەدا و موسوڵمانەکانیش ئەو ئاوەی پێیان بوو دەیانخواردەوە. بۆ ڕۆژی پێنجەم ئاو نەما. خالید زۆر ترسا لە تینوێتی سوپاکەی. بە ڕافیعی گوت کە چاوی دەیئێشا تۆ چیت پێیە؟ ڕافیعیش داوای کرد لە خەڵکەکە کە بە دوای درەختی عەوسەجدا بگەڕێن و زۆر گەڕان تا بچکۆلەیەکیان دۆزیەوە. ڕافیع فەرمانی دەرکرد کە لەو شوێنەدا زەوی هەڵبکەنن ئاوی لێیە، و دەستیان کرد بە چاڵ هەڵکەندن و کانیەکی ئاو دەرکەوت و هەموو خەڵکەکە ئاویان خواردەوە و پاش ئەوە گەیشتنە دەوارنشین و ئاوەدانی. هەندێک عەرەب لەو گەشتەدا بە خالیدیان وت ئەگەر بگەیتە فڵان درەخت ئەوە خۆشت و سوپاکەشت ڕزگاریان دەبێت و ئەگەر نەگەن هەموویان تێدا دەچن. خالید و سەربازەکانی کەوتنە ڕێ تا ئەوە بوو بەیانێکی گەیشتنە ئاوەدانی و خالید وتە بەناوبانگەکەی گوت، لە بەیانیاندا خەڵکی سوپاسی سەرا دەکات و ئەم وتەیە دوای ئەوە بوو بوو بە پەندی پێشینان و دەگوترایەوە. ئەم بەسەرهاتە بەڵگەیە لەسەر ئەوەی سەرکردەی بە ئەزموون و زیرەک گوێ بە مەترسییەکان نادات و چەندان فێڵ و پلان بەکار دێنێ بۆ بەدەستهێنانی ئاو لەو بیابانەدا تا گەیشتە مەرامی خۆی. بۆ ڕۆژی پێنجەم خالید گەیشتە سەوا کە هەموو قەڵا و حامیە سەربازیەکانی ڕۆمی خستبۆ دوای خۆیەوە کە بۆ عێراقیان دەڕوانی و ئاگایان لە دوای خۆیان نەبوو. بڕینی خالید ئەو ڕێگا بیابانە کاکی بە کاکیە لە ماوەی پێنج ڕۆژدا شتێکی زۆر سەرسوڕهێنەر بوو. زۆر زۆر ترسناک بوو بەڵام ئەم سەرکردەیە تەخت و ئاسانی کرد بەهۆی ئیرادەی مەزنی و باوەڕی پتەوی و بەرەو پێشچوونی. خالید گەیشتە ئەدەک کە یەکەمین سنووری شام بوو، دای بەسەر خەڵکەکەیدا و گەمارۆی دا، پاشان لە ڕێگەی ڕێککەوتنەوە ڕزگاری کرد. پاشان گەیشتە تەدمور، خەڵکەکەی خۆیان نەدا بەدەستەوە و خۆیان لەناو قەڵاکاندا قایم کرد. پاشان داوای ئەمانیان کرد و ئەویش سوڵحی لەگەڵ کردن، بەرامبەریان دەڕۆیشت تا گەیشتە قەریەتەین و خەڵکەکەی جەنگیان لەگەڵدا کرد و زاڵ بوو بەسەر ئەوانیشدا. پاشان نیازی حەوارەینی کرد و گەیشتە شوێنێک کە پێیان دەوت ثەنیە و ئاڵاکەی تێدا هەڵکرد کە ئاڵاکەی پێغەمبەری خوا بوو صلی اللە علیە وسلم ناوی عقاب بوو دوای ئەو شوێنە ناوی نرا ثنیە العقاب دای بەلای عەذراء دا و حەڵاڵی کرد بۆ موسڵمانان و لە عەنسانیش سامانێکی زۆریان دەستگیر بوو لە خۆرهەڵاتی دیمەشقەوە دەرچوو پاشان بەردەوام بوو تا گەیشتە قەنات البەصرە دەبینێت وا هاوەڵان لەگەڵ خەڵکەکەیدا دەجەنگن و سوڵحی لەگەڵ کردن و لێی وەرگرتن و ئەویش بوو بە یەکەمین شاری وڵاتی شام، سوریا و ئەردەن کە ڕزگار بکرێت، سوپاس بۆ خوا. خالیدیش یەک لەسەر پێنجی دەستکەوتەکانی عەنسانی بە بیلالی کوڕی حاریثی مزنیدا ناردەوە بۆ سدیق، پاشان خالید بە ئەبو عوبەیدە و مەرثەد و شەرحەبیل خۆیان گەیاندە عەمری کوڕی عاس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە ڕۆمەکان دەیانویست پەلاماریان بدەن، لە عەربائی مەعمور ڕووداوی ئەجانەدین لەوێ ڕوویدا. ئا بەم جۆرە خالید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت توانی خۆی بگەیەنێتە شام بۆ پشتگیری سوپای ئیسلام لەوێ پاش ئەوەی پاڵەوانێتی و کتوپڕکارییەکانی بێوێنەی لە مێژووی سەربازی مرۆڤەکاندا تۆمار کرد. لێرەدا دەبێ ئاماژە بۆ وتەیەکی لیوا ڕوکن محەمەد شیت خەتاب بکەین ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لەو بارەیەوە دەڵێ. بە پەڕینەوەی بیابان لە ڕێگەی زۆر ترسناک و کوت و پڕکاری بێ وێنەی خالید لە هەموو مێژووی سەربازیدا دەتوانین بڵێین وێنەی وامان نەدیوە. لەو باوەڕەشدا نیم پەڕینەوەی هانیباڵ لە چیای ئەلب و بڕینی چیای ئەلب لەلایەن ناپلیۆنەوە و هەروەها بڕینی بیابانی سینا لەلایەن ناپلیۆنەوە یان بڕینی ئەم بیابانە لەلایەن سوپای بەریتانیاوە لە جەنگی جیهانی یەکەمەوە لەچاو ئەو کارە مەزنەی خالید هیچ ئەرزشێکیان هەبێت. چونکە ئەوان تەکنەلۆجیای باشیان لەبەردەستیدا بوو، بەڵام خالید تاکە تەکنۆلۆجیای دەستی بریتی بوون لە حوشترەکان. خۆشەویستانم چونکە پەڕینەوەی چیا ئاسانترە لە بڕینی بیابان، ئەمەش لەبەر بوونی ئاو لە چیاکان و نەبوونی لە بیابانەکان، هەروەها بیابانی سینا زۆرێک لە بیر و ناوچەی نیشتەجێی تێدایە و ئەمەش لە بیابانەکانی ڕێگەکەی خالیددا بوونی نەبوو و سەرکەوتنی خالید لەوەدا بوو کە بڕینی ئەو بیابانە شتێکی چاوەڕوان نەکراو بوو لەلایەن ڕۆمەکانەوە. ئەمەش وای لێکرد کە هەموو حامیە و شوێنە سەربازییەکانی ڕۆمیان بە بێ جەنگ یان بە سوکە جەنگێک خۆیان بدەن بەدەستەوە، چونکە لەو باوەڕەدا نەبوون هێزێکی ئاوا گەورەی موسڵمانەکان و لە ئاوا ڕێگەیەکەوە لە ئاوا کاتێکدا بێت بۆیان و گەمارۆیان بدات. بە درێژایی مێژوو سەرکردە سەربازییەکان کاریگەری خالیدیان لەسەر بووە و زۆر سەرسام بوون بە لێهاتوویی سەربازی خالید، تەنانەت جەنەڕاڵی ئەڵمانی فۆت دۆرغۆڵتس کە دانەری کتێبی گەلێکی چەکدار و سەرکردەی یەکێک لە بەرەکانی جەنگی تورکی و ئەڵمانی بوو لە جەنگی جیهانی یەکەمدا دەڵێت خالید مامۆستای منە لە هونەری جەنگکردندا. بەڵێ خۆشەویستەکانم، هەواڵی موثەننای کوڕی حاریثە لە عێراق پاش ڕۆیشتنی خالید. موثەننا پیاوێکی ئازا و دلێر بوو، هەڵبژاردە بووە لە ڕەوشتدا، خاوەن ڕا و مەشورەتی جوان بووە، باوەڕی زۆر پتەو بووە و متمانەی تەواوی بە خودا هەبووە و دووربین بووە، بەرژەوەندی گشتی دانابوو بەسەر بەرژەوەندە تایبەتیەکانی خۆیدا، لە خۆشی و ناخۆشیدا بەشداری هاوڕێکانی دەکرد. خاوەنی بەخششی بۆ هاتنی بڕیاری دروست و خێرا بووە. خاوەنی ئیرادەیەکی بەهێز بووە، هەموو بەرپرسیاریەتیەکی هەڵدەگرت لە ناڕەحەتیترین کات و زروفدا. زۆر متمانەی بە سوپاکەی هەبوو. سوپاکەشی متمانەی تەواویان بەو هەبوو. زۆر خۆشی دەویستن و ئەوانیش ئەویان زۆر خۆش دەویست. خاوەنی کەسایەتیەکی گرنگ بوو. ئەو بەو جۆرە بوو کە عومەری کوڕی خەتتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەربارەی موثەننا دەفەرموێت، مؤمر نفسه، واتە خۆی لە خۆیدا سەرکردەیە. توانا و لێهاتوویەکی تایبەتی تێدا بووە کە بەهۆیەوە ناڕەحەتیەکانی بەرەکانی جەنگی قبوڵ دەکرد و پێشینەیەکی جوان و لێهاتووی هەبوو. هەمیشە یەکەمین هێرشبەر بوو، دوایەمین کەسی کشانەوە بوو، زۆر شارەزای ناوچەکانی عێراق بوو، بەغیرەت بوو بەرامبەر بە فارسەکان و زۆر بزووت بوو. لە جەنگدا فێڵزان بوو، یەکەمین کەسیش بوو لە ئیسلامدا بوێرێت بە فارس و غیرەتیشی خستە بەر موسڵمانان لە جەنگەکانی عێراقدا، نەبەردی وای نواندووە بێ وێنە بووە و هەر ئەویش بووە ورەی موسڵمانەکانی بەرز کردەوە و ورەی فارسەکانی شکاند. موسەننا وەسفی سەربازەکانی فارس دەکات و دەڵێت، جەنگم لەگەڵ عەرەب و عەجەمدا کردووە لە سەردەمی نەفامی و ئیسلامیشدا، وەڵڵاهی سەت کەسی عەجەم لە هەزار کەسی عەرەب ئازاتر بوون لەلام، بەڵام ئەمڕۆ سەت عەرەب لە هەزار عەجەم ئازاترن لەلام. خوای گەورە هەیبەتی لەناو دڵەکاندا دەرهێناون و فڕوفێڵی بڕیبوون، نەترسن لە زۆریان و کڵاوەی قوچەکەیان و ڕمە درێژەکەیان، چونکە هەر کاتێک ئەوانەیان نەما وەکو ئاژەڵ وان بۆ هەر کوێت بوێت دەیاندەیتە بەر. هەڵبژاردنی موسەننا لەلایەن ئەبوبەکرەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بۆ سەرۆکایەتی کاری سەربازی عێراق لە شوێنی خۆیدا بوو، بەڵگەش لەسەر ئەوەی کە ئەبوبەکر بەڕاستی پیاوانی هەڵسەنگاندووە و ناسیونی، کاتێک خواحافیزی کرد لە خالید و بەرەو شام ڕۆشت و عێراقی بۆ ئەو بەجێهێشت خالید پێی گوت، دەی ئیتر بگەڕێوە ڕەحمەتی خوات لێ بێت بۆ سەرکردایەتی کردنەکەی خۆت و بەبێ کەمتەرخەمی و بەبێ سارد و سڕی. لە پاش خالید موسەننا سەرکردایەتی عێراقی گرتە دەست، کیسرا بەم هەواڵەی زانی و هەزاران چەکداری ساز کرد بە سەرکردایەتی هورمز جازویە و نامەیەکی هەڕەشەئامێزیشی بۆ موسەننا نووسی و لە نامەکەیدا دەڵێ. کۆمەڵێک سەربازم بۆ ناردوون کە لە دڕندەکانی فارسن. ئەوانە جوجەڵە و بەراز بەخێوکەرەکان، بەوان نەبێت شەڕتان لەگەڵ ناکەم. موسەنناش بە ژیری و لێزانانە وەڵامی دانەوە. ئازایەتیەکەی ئەوەی بیر نەبردەوە کە وەڵامی ئەم ئاگرپەرستە بداتەوە. نامەیەکی بۆ کیسرا نووسی و پێی گوت، تۆ یەکێکی لەم دوو پیاوە، یان یاخی و سەرکەشی، ئەوە بۆ خۆت خراپە و بۆ ئێمەش باشە. یان درۆزنی، گەورەترین سزاش لای خوا و ئابڕووچینی ناو خەڵکی بۆ پاشا درۆزنەکانە. ئەوەش کە ئەتەوێ پێمان بترسێنیت، ئەوە ئێوە ناچارن و کارتان کەوتۆتە ئەوانە. دەی سوپاس بۆ ئەو خوایەی کە وای کردوون کە ئیشتان بکەوێتە جوجەڵەوان و بەرازەوان. خەڵکی فارس زۆر ناڕەحەت بوون و سەرزەنشتی پاشاکەیان کرد لەسەر ناردنی ئەو نامەیە و ڕایەکەیان لەلا قێزەون بوو. موسەننا سوپاکەی لە حیرەوە بەرەو بابل برد، لەوێ لە عدوەتوسەڕات لەگەڵ سوپای فارسەکان بەیەک گەیشتن و جەنگێکی دژواریان پێکەوە کرد، فارسەکان فێڵێکیان ناردە ناو ڕیزەکانی ئەسپەکانی مسوڵمانەکان تا بیانترسێنێت و ڕیزەکان تێک بدات، بەڵام موسەننا شێرانە پەلاماری دا و کوشتی، داوای لە مسوڵمانەکانیش کرد هێرشیان بۆ بکەن. فارسەکان بە پیسترین شێوە تێک شکان و زۆریان لێ کوژرا و غەنیمەت و دەسکەوتی باشیشیان بە جێ هێشت. فارسەکان بە وەزعێکی شپرزەوە ڕایان کردەوە و تا مەدائین نەوەستان و لەوێ دەبینن پاشاکەیان مردووە. پشێوی ڕووی کردە وڵاتی فارس. موسەننا دوژمنانی ڕێی خوای ڕاونا تا بەر دەرگاکانی مەدائین. پاشان نامەی نووسی بۆ ئەبوبەکر و مژدەی سەرکەوتنی بەسەر فارسەکاندا پێدا و داواشی لێکرد ڕێگەی بدات کە پاشگەزبۆوە تۆبەکارەکان بەشداری غەزاکانی بکات. بەڵام زۆر زۆر چاوەڕوان بوو وەڵامی نەدرایەوە، چونکە سدیق ڕەزاو ڕەحمەتی خوای لێبێ زۆر سەرقاڵ بوو بە شامەوە و چاودێری و سەرپەرشتی دووربەدووری شەڕەکانی ئەوێی دەکرد، بۆیە موسەننا خۆی هەستا و سەردانی ئەبوبەکری سدیقی کرد ڕەزاو ڕەحمەتی خوای لێبێ و لە جێی خۆی بەشیری کوڕی حەداسیەی دانا و لە بەرەکانی جەنگیشدا سەعیدی کوڕی مەڕەتولمەجلی دانا. کاتێک گەیشتە شاری مەدینە دەبینێت جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەسەر جێگە کەوتووە و لە حاڵەتی مردن نزیک بۆتەوە و ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ پێشوازی لێکرد و بەوردی گوێی بۆ گرت و بە بۆچوونەکانی موسەننا ڕازی بوو پاشان داوای عومەری کوڕی خەتابی کرد ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەویش هات بۆ لای و پێی گوت ئەی عومەر گوێ بگرە چیت پێ دەڵێم و پاشان کاریشی پێ بکە من ڕەجام وایە هەر ئەمڕۆ بمرم، ئەگەر مردم ئێوارە نەکەیتەوە تا خەڵکی نەخەیتە ڕێ لەگەڵ موسەننادا، وە با هیچ ناڕەحەتی و موسیبەتێک کاری ئاینی و داواکاریەکانی خواتان لەبیر نەباتەوە، خۆ تۆ منت دی کاتێک پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەفاتی فەرموو چیم کرد، لە کاتێکدا چ ناڕەحەتیەکیش لەوەی ئەو ڕۆژە گەورەتر بوو. ئەگەر خوای عز وجل سەرکەوتنی کردە خەڵاتی فەرماندەکانی شام ئەوا خالید و هاوڕێکانی بهێنەوە بۆ عێراق چونکە ئەوان شایستەی ئەوێن و ئەوان سەرکردەی کارەکانی ئەوێن و ئەوان ئەهلی جەنگ و ئەهلی غیرەتن. خۆشەویستانم گرنگی موسوڵمانەکان بە شام هەر لە سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ەوە دەستی پێکرد کاتێک پێغەمبەر دروود و سڵاوی خوای لەسەر بێت نامەی نارد بۆ هەرقەلی گەورەی ڕۆم تێیدا بانگی کرد بۆ موسڵمان بوون، نامەشی نارد بۆ حارثی کوڕی ئەبی کوڕی شەمری فەسانی کە پادشای غەسان بوو لە بەڵقان لەسەر زەوی شام و فەرمانڕەوایی قەیسەر بوو بەسەر عەرەبەکانەوە و بانگی کرد بۆ سەر ڕێگەی ئیسلام بەڵام لووتبەرزی ڕووی تێکرد نیازی کرد بە سوپاکەیەوە بدات بەسەر موسڵمانەکان لە مەدینە، بەڵام قەیسەری ڕۆم نەیهێشت ئەو کارە بکا. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سوپایەکی خستە ڕێ بە فەرماندەیی زەیدی کوڕی حارثە و لە جەنگی موئتەدا شەهید بوو. پاش ئەو جەعفەری کوڕی ئەبی تالیب بوو بە فەرمانڕەوا و ئەویش شەهید بوو. پاش ئەویش عەبدوڵای کوڕی ڕەواحە و ئەویش شەهید بوو. پاشان خالید بوو بە فەرماندە، توانی بە مانۆڕێکی جوان کە ئاسەواری لە دڵی خەڵکی ئەو ناوچانەدا جێهێشتبوو، توانی سوپای ئیسلام بگەڕێنێتەوە بۆ مەدینە. دەتوانین بڵێین پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەو غەزایە توانی بەردی بناغەی هەنگاو بەرەو لەناوبردنی یەکجارەکی دەسەڵاتی ڕۆم لە وڵاتی شامدا و هەیبەتی شکاند لە دڵی عەرەبەکاندا و موسڵمانانی سوور کرد لەسەر خۆ سازدان بۆ ئەو هەنگاوە پیرۆزە. بەڵکو هەر بەخۆی فەرماندەیی جەنگی تەبوکی کرد، کە لە ڕێگەی ئەو پێکدادانەدا موسڵمانەکان توانیان ئاستی توانای جەنگی ڕۆم و شێوازی بەرەنگاربوونەوەیان فێر ببن. ئەو جەنگانە توانیان هەلێک دروست بکەن بۆ خەڵکی شام تا زیاتر لە نزیکەوە لە ئاینی پاکی ئیسلام شارەزا ببن و بیناسن. زۆرێک لە خەڵکی ئەو ناوچانە هاتنە ناو ئیسلامەوە. ئەبوبەکری ڕاستگۆ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەردەوام لەسەر ئەو بەرنامانە دەڕۆیشت کە کاتی خۆی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دایڕشتبوو، هەر لەبەر ئەو هۆیەش بوو کە زۆر پێی دادەگرت لەسەر ناردنی سوپاکەی ئوسامە. کاتێک لە ذی القصە ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ گەیشت بە سوپای ئیسلام، لیوایەکی تەرخان کرد بۆ خالیدی کوڕی سەعیدی کوڕی عاص. و ناردی بۆ کەنارەکانی شام و فەرمانی پێدا کە پاڵپشت بێت بۆ سوپای موسڵمانان لە تەیماء، لەوێ نەجوڵێت بە فەرمانی ئەو نەبێت و جەنگ لەگەڵ کەس نەکات مەگەر جەنگی لەگەڵ بکەن. هەواڵەکەی گەیشتە پاشای ڕۆمەکان و ئەویش سوپایەکی لە عەرەبەکانی سەر بە خۆیان ساز کرد لە هۆزەکانی بەهراء، سولەیح، کەلب، لەخم، جوذام، عەنسان. خالیدی کوڕی سەعید چوو بۆیان و چووە سەر ماڵەکانیان و بڵاوەی پێ کردن. هەواڵیشی ناردەوە بۆ سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئەویش بۆی نووسی و داوای لێ کرد بەرەو پێشەوە بڕوات. پێی گوت بەرەو ڕۆمەکان بڕۆ پێش ئەوەی ڕیزەکانیان ڕێک بخەنەوە. وتی ئاگات لە هێڵی پاشەکشە بێت زۆریش نەڕواتە ناو وڵاتی ڕۆمەوە. لە وەڵامی جێنشیندا پێی گوت بەرەو پێش بڕۆ و داوای سەرکەوتن لە خوای عز وجلیش بکە. خالید ڕۆیشتە ناوە تا گەیشتە قەستەڵ لە نزیک ڕووباری مردوو واتە بەحرولمەیت. سوپایەکی ڕۆمەکان لەسەر ڕووبارەکە شکا و پاشان بەردەوام بوو لەسەر بەرەوپێشچوون، ئا بەو جۆرە ڕۆمەکان ئاگریان گرت و تێکچوون، بۆیە سوپایەکی زۆر لە سوپاکەی تەیمات کۆکرایەوە، خالید کۆمەڵەکەیانی بینی خێرا نامەی نارد بۆ خەلیفە و داوای کۆمەکی سەربازی لێکرد تا بتوانێت بەردەوام بێت لە بەرەو پێشچوون، خەلیفەش عەکریمەی کوڕی ئەبو جەهلی بۆ نارد بە سوپاکەیەوە، وەلیدی کوڕی عوقبەشی نارد بە کۆمەڵێک لە جەنگاوەرانەوە، کاتێک ئەم سوپایانە گەیشتنە لای خالیدی کوڕی سەعد فەرمانی دەرکرد بە هێرشکردن بۆ ڕۆمەکان و ڕێگەی مەرج السەفەریشیان گرتە بەر. سەرکردەی ڕۆمەکان هامانی ناو بوو. فێڵێکی لە سوپای ئیسلام کرد و پاشەکشەی بە سوپاکەی کرد تا سوپای خالید بێتە ناوە. ئەم کاتە گەیشتە مەرج السەفەری لای تەبەریە و ڕۆمەکان ئەو هەلەیان قۆستەوە موسڵمانەکانیان شکاند و باهان خۆی ڕووبەڕووی سەعید بۆیەوە کە کوڕی خالیدی کوڕی سەعید بوو. سەعیدی شەهید کرد و ئەوانەشی لەگەڵیدا بوون شەهید بوون. خالید هەواڵی شەهیدبوونی کوڕەکەی خۆی زانی، سەیری کرد وا خۆشی چواردەوری گیراوە. بە خۆی و کەتیبەی چواردەوریەوە هەر ئەوەندەیان پێکرا پاشەکشەیان کرد و عەکریمەش توانی سوپای ئیسلام بە لێهاتووانە پاشەکشە پێ بکات بۆ سنوورەکانی وڵاتی شام. خۆشەویستەکانم لە ئەڵقەی ئەمڕۆدا لەسەر باسێکی تر دەوەستین کە ئەویش نیازکردنی غەزووی ڕۆم لەلایەن ئەبوبەکری سدیقەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ و مژدە خۆشەکانی ڕێگا کە ئەبوبەکر نیازی وابوو دەست بە غەزوەی ڕۆم بکات و مەترسی ڕۆم لەسەر وڵات و نیشتیمانی ئیسلامی کەم بکاتەوە. ئەبوبەکری ڕاستگۆ هەمیشە لە بیری ڕزگارکردنی شامدا بوو، هەردەم ورد دەبۆوە و ڕای تاوتوێ دەکرد لەو لایەنەوە، لە کاتێکدا ئەو مێشکی لە لای ئەو کارە دەبوو، شەڕحەبیلی کوڕی ئیبن حەسنە هات بۆ لای، کە یەکێک بوو لە سەرکردە موسوڵمانەکان لە جەنگی پاشگەزبۆوەکاندا، وتی، ئەی جێنشینی پێغەمبەری خوا، صلی اللە علیه وسلم، ئایا هاتووە بە خەیاڵتدا ڕۆژێک لە ڕۆژان سوپا دەربکەی بەرەو شام؟ ئەبوبەکریش ڕەزای خوای لێ بێ وتی، بەڵێ. هاتووە بە خەیاڵمدا بەڵام لای کەس باسم نەکردووە. دیارە لەبەر شتێک ئەم پرسیارە دەکەیت. وتی، بەڵێ، من لە خەونمدا بینیم تۆ بە کەژێکی سەختدا دەڕۆیشتی، واتا بە شاخێکی سەختدا دەڕۆیشتی لەگەڵ خەڵکێکی زۆردا، تا گەیشتیە لوتکەیەکی بەرز و خەڵکەکەش لە خوارتەوە بوو. پاشان تۆ بازت دایە خوارەوە کە شوێنێکی زۆر نەرمایی پڕ بوو لە کوشتوکاڵ و دێهات و قەڵا. تۆ لەو کاتەدا بە موسوڵمانانت گوت، هێرش بەرنە سەر دوژمنانی خوا، وامزانی سەرکەوتن و غەنیمەیە و دەستکەوتی زۆرتان بۆ دەکەم. منیش لە ناو خەڵکەکەدا بووم و ئاڵایەکم بە دەستەوە بوو، بردنم بۆ ناو دێیەکە، ئەوانیش داوای ئەمانیان لێ کردم و منیش پێم دان و پاشان هاتمەوە دەبینم تۆ چوویتە سەر قەڵایەکی بەرز و ڕزگارت کردووە و خەڵکەکەش خۆیان داوە بە دەستەوە. شوێنێکی جوانیان بۆ دانابوویت و لێی دانیشتی، پاشان پێت گوترا خوا شوێنی زۆرت بۆ ڕزگار دەکات و سەرت دەخات، تۆش سوپاسی پەروەردگاری خۆت بکە و گوێڕایەڵیشی بکە، پاشان سوڕەتی الفتح ی خوێند، اذا جاء نصر اللە والفتح ورأیت الناس یدخلون فی دین اللە افواجا فسبح بحمد ربک واستغفره انه کان توابا، پاشان بەخەبەر هاتم. ئەبوبەکریش پێی گوت، چاوت هەر خۆش بێت، خەوێکی خێرت دیوە و خێر دەبێت ان شاء اللە. پاشان وتی، مژدەی سەرکەوتنت هێنا، هەواڵی مردنی منیش، پاشان چاوەکانی ئەبوبەکر پڕ بوون لە ئاو وتی، ئەو کەژە لێژەی کە دیوتە و من بەسەریدا ڕۆیشتم و دەمڕوانی بۆ خەڵکەکە، ئەوەیە کە سەربازەکانمان دەکەونە ناڕەحەتی زۆرەوە، بەڵام لە ئاکامدا بەرز دەبنەوە و سەردەکەون بۆ لوتکە. دابەزینەکەشمان بۆ سەر زەوییە سەوز و پڕ ئاوەدانییەکە مانای ئەوەیە ئێمە ژیانمان دەگوێزرێتەوە بۆ حاڵەتێکی زۆر خۆشتر لەم ژیانەی ئێستامان. وتەکەشم بۆ موسوڵمانان هێرش بەرنە سەر دوژمنانی خوا و منیش زامنی سەرکەوتنی دەسکەوتی باشتان بۆ دەکەم، ئەوە نزیک بوونەوەی موسوڵمانانە لە وڵاتی بێ باوەڕەکان و منیش هانیان دەدەم بۆ جیهاد و غەزا و دەسکەوت و دابەشکردنی و قبوڵکردنیان بۆی. ئەو ئاڵای بە دەستی تۆوە بوو، ئەوە تۆ یەکێک دەبیت لە سەرکردەکانی ئەو جەنگانە و لەسەر دەستی تۆدا خوای گەورە زۆر شوێن ڕزگار دەکات، ئەو قەڵایەش من ڕزگارم کرد و تیایدا دانیشتبووم، ئەوە ئەو سەرکەوتنانەیە و ئەو عەڕشەش من لەسەری دانیشتبووم، ئەوە خوا من بەرز دەکاتەوە و بێباوەڕان تێکدەشکێنێت. وەک دەربارەی دایک و باوکی یوسف علیە السلام دەفەرمێ، ورفع ابویه علی العرش، بەڵام ئەوەی فەرمانم پێ درا بە گوێڕایەڵی خوا و سوڕەتەکەشی بەسەردا خوێندم ئەوە هەواڵی مردنمە، چونکە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک ئەو سوڕەتەی بۆ هاتە خوارەوە سەرەخۆشی خۆی کرد و زانی ئەجەلی نزیک بۆتەوە. پاشان چاوەکانی پڕ بوون لە گریان وتی فەرمان بە چاکە و بەرگری لە خراپە دەکەم، جیهادی هەموو ئەوانە دەکەم کە واز لە فەرمانی خوا دێنن و سەرباز دەردەکەم بۆ هەموو لە خوا یاخیبووان واتا بێباوەڕان لە ئەم پەڕ و ئەو پەڕی دونیا تا هەموویان دەڵێن خوا یەکە و هاوەڵی نییە یان دەبێت سەرشۆڕ بکەن بۆ ئیسلام و ساڵانە واتا جزیە بدەن ئەمەش فەرمانی خوایە و سوننەتی پێغەمبەرەکەیەتی صلی اللە علیه وسلم مەگەر خوا گیانم بکێشێت ئەگینا ساتێک سستی و ناتوانایی و چروکی بەرامبەر گیانبازان موجاهیدین نانوێنم. ئەم خەوە چاکانەش لەو مژدەدەرانەیە کە پێغەمبەری خوا دەربارەیان دەفەرموێت، لم یبقی من النبوة الا المبشرات، واتە، پێغەمبەرایەتی تەواو بووە بەڵام مژدەدەرەکان دەمێنن. وتیان مژدەدەرەکان چین فەرمووی، الرؤیا الصالحە، واتە، خەوی خۆش و چاک هی پیاوچاکان. ئەم خەوەش بۆ ئەوە هات کە صدیق بەرەو ئیشکردن و جێبەجێکردنی ئەو نیازانەی ناو دڵی بڕوات. ئەنجومەنی شورا بۆ مەبەستی ڕزگارکردنی شام کۆدەبێتەوە و لەو بارەیەوە سووربوونی خۆی و کارکردن و پشتبەستن بە خوای گەورە و دڵخۆشی دەربڕینی بەو خەوە پێ ڕاگەیاندن. خۆشەویستەکانم، خاڵێکی دیکە ڕاوێژی ئەبوبەکر دەربارەی جیهادکردنی ڕۆم و هاندانی خەڵکی یەمەن بۆ غەزاکردن. ڕاوێژکردن دەربارەی غەزاکردنی ڕۆم. کاتێک ئەبوبەکر ڕەزای خوای لێ بێ ویستی سوپا ڕێک بخات بۆ ڕزگارکردنی شام، عومەر و عوسمان و عەلی و تەڵحە و زوبەیر و عەبدوڕەحمانی کوڕی عەوف و سەعدی کوڕی ئەبی وەقاس و ئەبا عوبەیدەی کوڕی جەڕاح و سەرجەم ناودارانی کۆچەریان و پشتیوانانی ئەهلی بەدر و کەسانی تریشی کۆکردەوە، ئەوانیش هاتن بۆ لای. ئەبوبەکر پێی وتن، خوای گەورە بەخششەکانی لە ژمارە نایەن، کردەوەش ناتوانێت پاداشتیان بداتەوە. سوپاسیش بۆ ئەو وشەیەی کە ئێوەی یەکخست و نێوانی چاک کردن و هیدایەتی داون بۆ سەر ڕێگەی ئیسلام و شەیتانی لێ دوورخستنەوە تا هیوای بەوە نەماوە کە هاوەڵ بۆ خوا پەیدا بکەن یان خوایەکی تر بپەرستن عەرەب هەموو یەک ئوممەتن لە یەک دایک و باوکن دەمەوێ هەمووتان بەڕێ بخەم بۆ ڕزگارکردنی شام ئەوەی لەو ڕێیە تێدا بچێت شەهیدە و پاداشتی لای خوای گەورەیە و ئەوەشی بژی لە پێناوی ئایینی ئیسلامدا دەژی پاداشتی موجاهیدانی بۆ هەیە ئەمە ڕای منە جا ئێوەش هەر یەکە و ڕای خۆتانم بۆ دەرببڕن. عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەستایە سەر پێ و سوپاسی خوای کرد و سەڵەواتی لەسەر پێغەمبەرەکەی دا و پاشان گوتی، سوپاس بۆ خوا ئەو خوایەی هەر کەسێکی پێ خۆش بێت تووشی خێری دەکات، وەڵڵاهی ویستبێتمان هەر کارێکی خێر بکەین تۆ پێشمان کەوتیت. ئەوەش فەزڵی خوایە و دەیدات بەسەر هەر کەسێک کە خۆی پێی خۆش بێت، سوێند بەخوا پێشتر دەمویست لەم بارەیەوە قسەت لەگەڵ بکەم، ئیتر خوا ڕێکی نەخست تا ئێستا خۆت باست کرد. چاک پێکاوتە، خوای گەورە بەهۆی تۆوە ڕێگەی ڕاست پیشاندەر بێت، دەستە لە دوای دەستە ئەسپ سوارەکان بخەرە ڕێ، پیاوان لە دوای پیاوان بنێرە، سەرباز لە دوای سەرباز، خوای گەورە ئایینی خۆی سەردەخات و ئیسلام و شوێنکەوتوانی سەربەرز دەکات و بەڵێنەکانی دێنێتە دی کە داوێتی بە پێغەمبەرەکەی صلی اللە علیه وسلم. پاشان عەبدوڕەحمانی کوڕی عەوف هەستایە سەر پێ و وتی، ئەی جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، ئەوانە ڕۆمن، موزەردەکانن، ئاسنن لە شەڕدا، زۆر ترسناکن، وەڵڵاهی من وانازانم تۆ سوپا بنێریت و بدات بەسەریاندا، بەڵام دەتوانیت سوپا بنێریت لەسەر سنوورەکانیانەوە دەست پێ بکەی، پاشان جارێکی تر بدەن بەسەر شوێنێکی تردا، پاشان بگەڕێنەوە بۆ لای خۆت، ئەگەر چەند جارێک ئەمە دووبارە بکەنەوە زیان بە دوژمن دەگەیەنن، زەویەکانیان دەکەوێتە دەستی ئەمان، ئەو کاتە توانای جەنگیان زیاتر دەبێت لەگەڵیاندا، پاشان جواب بنێرە بۆ ئەو پەڕی یەمەن و بۆ هۆزەکانی ڕەبیعە و موضر کۆیان بکەرەوە بە فەرماندەیی خۆت یان کەسێک خۆت دیاری بکە جەنگیان پێ بکە. پاشان ئەو دانیشتەوە و خەڵکەکە بێدەنگ بوون. ئەبوبەکر ڕەزای خوای لێ بێ وتی، ئەی ئێوە چی دەڵێن ڕەحمەتی خواتان لێ بێت؟ عوسمانی کوڕی عەففان هەستایە سەر پێ و ستایشی خوای کرد و سەلات و سەلام لەسەر گیانی محەممەدی گوت و وتی، بە ڕای من تۆ زۆر دڵسۆزی ئەم ئیسلامەی، زۆر بەسۆزی بۆ شوێنکەوتوانی، هەر کاتێک ڕایەکت بووبێت لە زانست و ژیری و بەرژەوەندیەوە بووە. دەی جێبەجێی بکە، کەس گومانی لە دڵسۆزی تۆ نییە و کەس تۆ بە کەمتەرخەم نابینێ. تەڵحە و زوبەیر و ئەبو عوبەیدە و سەعید و هەموو ئامادەبووانی دانیشتنەکە لە پشتیوانان و کۆسەریان گشتیان گوتیان، عوسمان لەوەی دەیڵێت ڕاست دەکات، هەر ڕایەکت هەبووە جێبەجێی بکە، ئێمە گوێت بۆ دەگرین و بە گوێشت دەکەین. سەرپێچیت ناکەین و ڕایەکانت بۆ خزمەتی بانگەواز تۆمەتبار ناکەین و هەندێک شتی ئا لەم چەشنە گوترا. لەم کاتەدا عەلی کوڕی ئەبو تالیب، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، بێدەنگ بوو. ئەبوبەکری ڕاستگۆ پێی گوت، ئەی تۆ چی دەڵێی ئەی ئەبەلحەسەن؟ عەلی ڕەزای خوای لێ بێ وتی، من هەموو کارەکانی تۆ بە پیرۆز دەبینم، ڕاوێژت بەرز و بڵند، تۆ خۆت بیان بەیت یان کەسێکی تر بکەیت بە فەرماندەیان، هەر خوای عز وجل سەرت دەخات ان شاء اللە. ئەبوبەکری ڕاستگۆ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پێی گوت، خۆش مژدە بیت، بە چیدا دەزانی؟ وتی، لە پێغەمبەری خوام صلی اللە علیه وسلم بیستووە کە فەرموویەتی، لا یزال هذا الدین ظاهرا علی کل من ناؤه حتی یقوم الدین وأهله ظاهرون، واتە ئەم دینە هەر سەرکەوتوو دەبێت بەسەر نەیاراندا تا خۆی و شوێنکەوتوانیشی سەردەکەون. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ وتی، سبحان اللە چەند فەرموودەیەکی جوانە، بەڕاستی دڵخۆشت کردم، خوای گەورە لەو دونیا و لە ئاخیرەتیشدا بتپۆشێت. پاشان ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەستایە سەر پێ و سوپاسی خوای کرد بەو جۆرەی کە شایانیەتی، پاشان سەلامی لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم نارد و پاشان وتی، ئەی خەڵکینە! خوای گەورە بە ئیسلام بەخششی خۆی بەخشیوە پێتان، بە جیهاد کردن سەربەرزی کردوون، بەم ئاینە پاکەوە بەرزی کردوونەتەوە بەسەر هەموو ئاینەکاندا. دەی بەندەکانی خوا خۆتان ساز بکەن بۆ ڕزگارکردنی وڵاتی شام، وە من فەرماندەتان لەناودا دیاری دەکەم و ئەیانکەم بەسەر گەورەی ئێوە، گوێڕایەڵی خوا بکەن و سەرپێچی ئەمیرەکانتان نەکەن، با نیەتەکان و نهێنیەکان و خواردنەکانتان پاک بێت، چونکە خوا لەگەڵ لەخواترسان و چاکەکاراندایە. پاشان فەرمانی بە بیلال دا کە جاڕ بدات تا هەموو خەڵکی خۆیان ئامادە بکەن بۆ جەنگ لەگەڵ ڕۆم و لە وڵاتی شام. لەم ڕاوێژ پێکردنەی ئەبوبەکری ڕاستگۆدا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بۆمان دەردەکەوێ کە خاوەنی چ پڕۆگرامێکی مەزن بووە لە ڕووبەڕووبوونەوەی مەسەلە هەنووکەییە گەورەکان. هەرگیز خۆی شتی تاکڕەوانەی یەکلایی نەکردۆتەوە، بەڵکو عاقڵمەند و زانا و گەورە پیاوان و لێهاتووەکانی کۆکردەوە کە پێیان دەگوترێت ئەهلی حەل و عەقد و پرس و ڕای پێکردن و پاشان ئەو ڕایەکی هەڵبژێردراوی پەسندی هەمووانی پەسند دەکرد. ئەمەش سوننەتی پێغەمبەری خوایە ئازیزەکانم صلی اللە علیە وسلم هەروەک چۆن لە ژیانە مەزنەکەیدا بە جوانی بەدی دەکرێ ئەگەر بە جوانی لە وردەکاریەکانی ئەم وتوێژە ورد ببینەوە بۆمان دەردەکەوێت کە هاوەڵان بە گشتی چوونە سەر ڕایەکەی ئەبوبەکر و ڕازی بوون بە غەزوی ڕۆمەکان لە شام بەڵام بۆچوونەکانیان لە چۆنێتی ئەو غەزایەدا جیاواز بوو. ڕای عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەوە بوو کە سوپا لە دوای سوپا ڕەوانەی ئەوێ بکرێت تا لە شام کۆ ببنەوە و هێزێکی گەورە پێک بێنن. کە لەبەردەم ڕۆمەکاندا خۆی پێ بگیرێ. بەڵام سەیرکە ڕای عەبدوڕەحمانی کوڕی عەوف ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەوە بوو کە دەست بکرێت بە غەزوو بەڵام بە هێزی بچووک بچووک و بدا بەسەر ناوچە سنووریەکاندا و ڕۆمەکان وەڕس بکات و پاشتریش بگەڕێنەوە بۆ مەدینە تا کاتێک دوژمنان بترسێنرێت ئەو کاتە سوپای گەورەش بەڕێ بخرێت، بەڵام ئەبوبەکر بە ڕایەکەی عومەری کرد و سوودیشی لە ڕایەکەی عەبدوڕەحمان وەرگرت بە داواکردنی کۆمەکی سوپا و پەلی بچووک لە هۆزە عەرەبەکان بەتایبەتی خەڵکی یەمەن. خۆشەویستەکانم من دەمەوێ لێرەدا سەرنجێکی تایبەتی خۆم بخەمە سەر ئەو باسە. سەیرکەن یارانی پێغەمبەر، ئەو یارە ئازیز و خۆشەویستانە لە زۆر مەسەلەی تایبەتیدا ڕەئی جیاوازیان هەبووە، بەڵام ئێمە سەیر دەکەین هەرگیز ناکۆکی نەکەوتۆتە نێوانیانەوە، ئەوان هەر ڕایەک کە دەریان دەبڕی لە پێناو ڕەزامەندی خوادا بوو، لە پێناو گەشەکردنی ئایینەکەدا بوو، ڕەئی خۆیان دەخستە ڕوو، هیچ کامێکیشیان موتەعەسیب و دەمارگیر نەبوو بۆ ڕا و بیر و بۆچوونەکەی خۆی. براگەورە مافی یەکلاکردنەوەی ڕایەکانی هەبوو یان یەکێک لە ڕایەکانی پەسند دەکرد، دواتر ئەوە نەدەبوو بە کێشە و گرفت لە نێوان موسوڵماناندا، یان خاوەن ڕەئیەک بێتە مەیدانەکە و بڵێ مادەم فڵان کەس ڕەئی منی قبوڵ نەکرد ئەوە تەواو ئیتر ئەمن گوێڕایەڵی ئەو براگەورەیە ناکەم، نەخێر هەرگیز شتی وا نەبووە. ئەوە نمونەیەکی بچووک و سادەیە کە لە واقیعدا زۆر گەورەیە کە ئێمە دەکرێت لە ژیانی ڕۆژانەماندا سوودی لێ وەربگرین. مەرج نییە ئەو ڕەئیەی کە من دەیڵێم با پەسەندیش بێ لە لایەن برا گەورەوە قبوڵ بکرێ وە مەرجیش نییە ئەو ڕەئیەی کە تۆ دەیڵێی پێت وایە زۆر پەسەندە لە لای برا گەورە قبوڵ بێ و پەسند بێ. جاری وایە ڕەئیەکەت ڕەئیەکی جوانیشە بەڵام دەگەڕێتەوە بۆت و جێبەجێش ناکرێ. کەواتە نابێ نیگەران بین و ئاساییش بێ کە من ڕەئیم لەگەڵ ڕەئی تۆدا لە مەسئەلەیەکدا جیاواز بێ و بەڵام ئەوەی کە پێی دەگوترێ برایەتی و خۆشەویستی و موحیبەت و خۆشویستنی خوا و خۆشویستنی بەرنامەکەی وامان لێ بکات کە ئەو برایەتیە بپارێزین، نەیەین ببینە دەمارگیری کوێرانە بۆ ڕەئی و بیروبۆچوونەکانی خۆمان و ڕەئی بەرامبەرەکانمان بە پێچەوانە و یان قبوڵ نەکراو سەیر بکەین. خۆشەویستەکانم ئەبوبەکری ڕاستگۆ ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ سوپایەکی ساز کرد لە خەڵکی یەمەن نامەی نارد بۆ دانیشتوانی یەمەن بانگی کردن بۆ جیهاد و غەزا لە ڕێگەی خوادا و ئەمەش دەقی ئەو نامەیە بوو کە بۆ خەڵکی یەمەنی نووسیبوو بسم اللە الرحمن الرحیم لە جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆ هەموو ئەو کەسانەی ئەم نامەیەم دەگاتە لایان و بۆیان دەخوێنرێتەوە لە موسڵمانانی دانیشتووی یەمەن، سەلامی خواتان لێ بێ. من سوپاسی ئەو خوایەتان بۆ دەکەم کە تەنهایە و جگە لەو هیچ خوایەکی تر نییە. پاشان، خوا عز وجل جیهادی لەسەر باوەڕداران پێویست کردووە و فەرمانی پێداوین گەورە و بچووکیان بۆی دەربچن، بە ماڵ و گیانیان لە پێناوی خوادا تێبکۆشن، جیهاد پێویستە، فەرز کراوە، پاداشتەکەشی لەلای خوا زۆر گەورەیە. و موسڵمانانمان بانگ کرد بۆ جیهاد و غەزای ڕۆمەکان لە وڵاتی شام، زۆر بە خێرایی هاتن بە دەممانەوە، بەوەش نیەتیان پاک بۆوە، دەی ئێوەش ئەی بەندەکانی خوا پەلە بکەن وەرن بەدەم بانگی جیهادەوە، وەک خەڵکی تر پەلەیان کرد، با نیەتتان پاک بکەنەوە و بۆی و بەنیازی یەکێک لە دووخۆشیەوە بیکەن کە یان شەهیدی یان سەرکەوتن و غەنیمەت. خوای گەورە قسە لە بەندەکانی وەرناگرێت ئەگەر کردەوەی لەگەڵدا نەبێ. بەردەوام جیهادی داناوە لەگەڵ دوژمنانیدا تا لە ئاکامدا ئەوانیش بێنە سەر ڕێگەی ڕاست و بە حوکمی قورئان ڕازی بن. خوا ئاینەکەتان بپارێزێت و هیدایەتی دڵەکانتان بدات و کردەوەکانتان خاوێن بکات و پاداشتی موجاهیدە خۆگرەکانتان پێ ببەخشێ. نامەکەشی بە ئەنەسی کوڕی مالیکدا نارد، لەم نامەیەشەوە دەردەکەوێت کە ئەبوبەکر، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ڕۆڵێکی گرنگی هەبوو لە هاندانی موسوڵمانان بۆ جیهادی ڕێی خوا، بە جۆرێک کە دەتوانین ناوی بنێین سازدانی گشتی. خۆشەویستەکانم. لە نامەکەی سدیقەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەردەکەوێت کە جیهاد فەرز کراوە بۆ هێنانەدی دوو ئامانج، یەکەم، موسوڵمانەتی کردنی باوەڕداران، چونکە خوا عز وجل تەنها بە قسەی دەم ڕازی نابێت و کردەوەی دەوێت، وە دەبێت جەنگ بکەن لەگەڵ ناموسوڵمانەکاندا تا دێنە سەر ئایینی ڕاست و دروست و ڕازی دەبن بە حوکمی قورئان. ئەم هۆیەش بوو وای لە سەرتاپای خەڵکی یەمەن کرد کە بە لێشاو خۆیان کرد بە ناو سوپای ئیسلامدا و تا ئێستا نەبیستراوە یەک کەسیان زۆری لێکرابێت، بەڵکو لە هەموو دڵێکیانەوە بە قەناعەتی خۆیان بووە، تەنانەت ژن و منداڵەکانیشیان هاتن بەدەم بانگی جیهادەوە، بە خێراترین شێوە هاتن بەدەم بانگی جیهادەوە، ئەمەش لەبەر خۆشەویستیان بۆ جیهاد کردن. ئەنەسی کوڕی مالیک ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەم خۆشیەیان دەردەبڕێت و باسی دەکات کە خۆی هۆز بە هۆز دەگەڕا بە ناویاندا و نامەکەی ئەبوبەکری بۆ دەخوێندنەوە و هانی دەدان بۆ پەلەکردن بۆ جیهاد. با بزانین ئەنەس دەڵێ چی. ئەنەس دەڵێ نامەکەم بۆ هەر کەس دەخوێندەوە، گوێی بۆ دەگرتم و پاشان بە جوانی دەهات بە دەممەوە و دەیگوت ئەوا هاتین، دابنێ، کردوومانە. تا گەیشتینە ذی کیلاع و کاتێک نامەکەم بۆ خوێندەوە و قسەکانم بۆ کرد، داوای ئەسپەکەی و شمشێرەکەی کرد، هەر ئەو ساتە هەستا چووە ناو هۆزەکەی و ئەو کارەی دوانەخست و فەرمانی دا وەرن بۆ سەربازی و هاتن و هاتن تا بوونە کۆمەڵێکی زۆر گەورە لە خەڵکی یەمەن، ئەویش هەستایە سەر پێ وتارێکی بۆ دان. لە وتارەکەیدا وتی، پاشان وا برا موسوڵمانە ساڵحەکانتان بانگتان دەکەن بۆ جیهاد و گیانبازی لەگەڵ بێ باوەڕاندا و پاداشتی گەورە دەستی خۆتان بخەن، دەی با کێ حەز دەکات هەر ئێستا لەگەڵمدا بێت. لە مانگی یانزەی ساڵی دوانزەی کۆچیدا ئەنەس گەڕایەوە بۆ مەدینە، مژدەی هاتنی هۆزەکانی یەمەنی دا بە ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پێی گوتن، هەموویان بە قژی گژ و تۆزاوییەوە هەموو پاڵەوانانی یەمەن و نەبەردەکانیان هاتوون و بەدەمتەوە لەگەڵ ماڵ و منداڵ و سامانیاندا. پاش چەند ڕۆژێکی کەمیش ذی کیلاعی هۆزی حومەیر لە شانزەی ڕەجەبی ساڵی دوانزەی کۆچیدا و لەگەڵ هەموو هۆزەکەیدا گەیشتنە مەدینە. ئەم بەدەمەوە هاتنە خێرایە تایبەت نەبوو بە حومەیرە، بەڵکو لە هەموو لایەکی وڵاتی یەمەنەوە دەهات. بۆ نموونە هۆزی هەمەدان 2000 جەنگاوەریان نارد بۆ مەدینە بە سەرۆکایەتی حەمزەی کوڕی مالیکی هەمەدان. کاتێ خەڵکی یەمەن گەیشتنە شاری مەدینە و چوونە مزگەوتەکەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و ئەبوبەکریان بینی، کاتێک گوێیان لە دەنگی قورئان بوو ترسی خوایان لێ نیشت و دڵیان پڕ بوو بە سەرکزیەوە دەستیان کرد بە گریان و ئەبوبەکریش دەستی کرد بە گریان لەگەڵیاندا وتی، ئێمەش ئاوا بووین جاران، بەڵام داخەکەم دڵەکان ڕەق بوون. کاتێک ذی کیلاع سەیری ئەبوبەکری کرد دەبینێت پیاوێکی لاواز، دەموچاو ڕەق، جلێکی زبری لەبەردا بوو، هیچی لە جل و بەرگەکەی بریسکەی نەدەدایەوە، جگە لە ئاسەواری خواناسی وای لێکردبوو ناوچاوانی بریسکەی لێدەهات. بەڵام ذی کیلاع بە شێوەیەک خۆی کرد بە ناو مەدینەدا کە هەزار کەس خزمەتکاری لە چواردەور بوو. تاجی شاهانەی بەسەر سەریەوە بوو، بە جلوبەرگیەوە جۆرەها گەوهەر و مەرجان بریسکەی دەهات، بوردەکەی سەر شانیشی بریسکەی ئاڵتونی دەدرەوشایەوە بە یاقوت و مەرجان ڕازابۆوە، کاتێک بینی وا سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە جلوبەرگی زبر و سادە و بێ فیز و بەندایەتیدا بوو، کەچی خاوەنی ویقار و هەیبەت بوو، کاری کردە سەر دەروونی ذی کیلاع و جلوبەرگەکەی داکەند و جلوبەرگی وەکو ئەبوبەکری پۆشی، هەموو سەرکردەکانیش جلوبەرگی سادەیان پۆشی و جلوبەرگەکانی خۆیانیان داکەند. ذی کیلاع ژیانی سەردەمەکانی سدیق زۆر کاری تێکرد و وای لێهات ئەبوبەکر چی لەبەر بکردبایە ئەویش لەبەری دەکرد و تا جارێکیان هۆزەکەی لە بازاڕ چاویان پێکەوت پێستێکی حەیوانی داوە بەسەر شانیدا هەموو هەر تێک چوون و پێیان گوت لە ناو پشتیوانان و کۆچەراندا ئابڕوت بردین ئەویش وتی ئەتانەوێت لە سەردەمی نەفامیدا ملهوڕ بووم لە ئیسلامیشدا ملهوڕ بم نە بەخوا شتی وا ناکەم. گوێڕایەڵی خوا بە خۆم بە کەم نازانم و دونیا نەویستیش دەبێت ئاوا بێت. دوابەدوای ئەو هەموو پاشاکانی تری یەمەن وەکو ذی کیلاع حمیریان کرد و وازیان لە تاج و زێڕ و زیو هێنا و جلوبەرگی چنراو بە دەزووی زێڕ و زیو و گەوهەر و مەرجان لە بازاڕی مەدینە هەموو جلوبەرگی سادە و زبریان کڕی و ئەبوبەکریش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەموو جلوبەرگە بەنرخەکانی خستە ناو خەزێنەی موسڵمانانەوە. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە دوای پێغەمبەری خوا باشترین کەس بوو کە نموونەی موسڵمانەتی ڕاستەقینەی لێ بەدی دەکرا و زمان حاڵی بانگەواز بوو بۆ لای ئیسلام. باشترین ئامۆژگاریشی ئەوەیە کە خەڵکی بە کردەوە و لە ڕێگەی چاوەوە بیبینن نەک لە ڕێگەی گوێوە. باشترین ئامۆژگاران ئەوانەن بە قسە و بە کردەوە دەیکەن. بۆیە کاتێک پاشاکانی یەمەن خەلیفەی پێغەمبەری خوایان بینی کە هەموو فەرمان و بەرگریەک بە دەستی ئەوە لە هەموو دوورگەی عەرەبیدا کەچی لە بازاڕ دەگەڕێت بە عەبا و جلی سادەوە بۆیان دەرکەوت کە شتێک هەیە زۆر لە جلی جوان و گرانبەها ڕازاوە و بە گەوهەر و مەرجان گرنگترە کە ئەویش دەروون بەرزیە. حەزیان کرد چاو لە ئەبوبەکر بکەن و شەرمیان کرد لە خوا کە بەو جلوبەرگە شاهانەوە بچنە خزمەت جێنشینی خەلیفەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و ئەو عەبایەکی سادەی لەبەردا بوو خۆیانیان لەلا بچووک و بێنرخ بوو لە قولەی بەرزیان دابەزین و کوژانەوە وەک چۆن ئەستێرە بچووکەکان لە بەردەمی خۆردا دەکوژێنەوە و شەوقیان نامێنێت. خوای گەورە ڕەحم بە ئەبوبەکر بکات بەڕاستی لەو گەورەییەیدا خۆی بە بچووک دەزانی لە بچووکیشدا خۆی بە گەورە دەزانی وەک عەلی تەنتاوی دەڵێت، کان عظیما فی تواضعه و متواضعا فی عظمته. خۆشەویستانم پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ لە ئەڵقەکانی ڕابردوودا ئەوەمان بە ئێوەی خۆشەویست و بەڕێز ئاشنا کرد کاتێک کە لیواکانی دەنارد بەرەو ناوچە جیاجیاکان و لە پێناو ڕزگارکردنی بست بە بستی ئەو شوێنانەی کە زوڵم و ستەمی تاغوتەکان تێیدا تا گەردنی مرۆڤایەتی هەڵکشابوو. لە ئەڵقەی ئەمڕۆشدا باسی بەڕێکردنی چەند لیوایەک دەکەین کە بە خۆیان و فەرماندەکانیانەوە پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ بەڕێی کردن. دیاریکردنی لیواکان و فەرماندەکانیان لە لایەن پێشەوا ئەبوبەکری ڕاستگۆوە. ئەبوبەکر دەستی کرد و بە ئامادەکردنی سوپا بۆ ڕزگارکردنی وڵاتی شام و خەڵکی بۆ جیهاد بانگ دەکرد. سوپاکەی کرد بە چوار لیواوە و ناردی بۆ وڵاتی شام بەم شێوەیەی لای خوارەوە. یەکەمیان سوپای یەزیدی کوڕی ئەبو سوفیان، یەکەمین سوپا بوو کە بەڕێ کەوت بەرەو وڵاتی شام و کاری ئەو سوپایە ئەوە بوو بگاتە دیمەشق و ڕزگاری بکات و پاشان بە پێی پێویست هاوکاری هەر چوار سوپاکە بکات، لە سەرەتاوە سوپاکەی یەزید 3000 کەس بوو. بەڵام ئەبوبەکر بەردەوام پشتیوانی بۆ دەنارد تا لە ئاکامدا گەیشتە 7000 جەنگاوەر و پێش بەڕێکەوتنی سوپاکە خەلیفە ئامۆژگارییەکی گرنگی کرد کە لە ئاستێکی زۆر بەرزدا بوو لە ئاستی جەنگ و ئاشتیدا. بەپێ ڕەوانەی کرد و ئەم ئامۆژگارییانەی کرد. من تۆم کردووە بە سەرکردەی سوپا بۆ ئەوەی تاقیت بکەمەوە و دەرتچوێنم. ئەگەر چاک بووی لە فەرمانڕەواییەکەتدا ئەوا بەردەوام لەسەر ئەو کارە دەتهێڵمەوە، بەڵام ئەگەر باش نەبووی لات دەبەم. تا بۆت دەکرێ لە خوا بترسە، چونکە خوای گەورە وەک چۆن ئاشکرا دەبینێت ئاواش ناو دڵ و پەیمانەکانمان دەبینێ. شایانترین کەسیش بە خوا ئەوانەن زیاتر دۆستایەتی ئەو دەکەن، نزیکترین کەس لە خوا ئەوانەن کە بە کردەوە خۆیانی لێ نزیک دەکەنەوە. من فەرماندەیی خالیدم داوەتە دەستی تۆ، دەخیلت بم، دەوروبەر لە دەمارگیری سەردەمی نەفامی کارت تێنەکا و دوور بە لە دەمارگیری سەردەمی نەفامی، چونکە خوا زۆر قینی لێیەتی و ئەوەشی کە دەیکات. ئەگەر لەگەڵ سەربازەکانتدا کەوتیتە ڕێ، بە چاکی هەڵسوکەوتیان لەگەڵدا بکە، لە کاری چاکەدا پێشیان بکەوە، هانیشیان بدە بۆی. ئەگەر ئامۆژگاریت کردن با زۆر کورت بێت، چونکە قسەی زۆر هەندێکیان هەندێکیان لەبیر دەباتەوە. هەوڵ بدە خۆت چاک بکە، خەڵکیش چاک دەبن. نوێژەکان بە جوانی و لەسەرخۆ و بە تەواوی لە شوێنی خۆیاندا ئەنجامیان بدە. ئەگەر نوێنەرانی دوژمنان هاتنە لات ڕێزیان لێ بگرە. کەم بیانهێڵەوە لە ناو سەربازگەکەتدا با لە زۆر نهێنی شارەزا نەبن. شتی زۆریان پیشان مەدە با ناتەواویەکانت نەزانن و ئاستی زانیاریت نەزانن. لە لای چڕ و پڕی سوپاکەتەوە بیانگەڕێنەوە و مەهێڵە کەس لەگەڵیان بدوێ و تەنها خۆت سەرپەرشتی وتوێژکردن لەگەڵیان بگرە ئەستۆ. نهێنییەکانت مەبە ناو ئاشکرایەکانت تا کارەکانت تێکەڵ و پێکەڵ نەبێ. ئەگەر ڕاوێژێکت پێ کرا وتەی ڕاست پێشکەش بکە تا باوەڕ بە ڕاوێژەکانت بکەن. هەواڵی خۆت مەشارەوە لەو کەسانەی ڕاوێژت پێ دەکەن. تا لە خۆتەوە شت نەڵێی. شەوانە لە ناو هاواڵەکانتدا دانیشتن و قسە و باس بکەن. تا هەموو هەواڵێکت لە لا بێت و هەموو شتە شاراوەکانت بۆ ئاشکرا دەبێ. با پاسەوانت زۆر بێت و لە ناو سەربازگە بڵاویان بکەرەوە. زۆر جار کتوپڕی خۆت بکە بە ناو خەڵکی پاسەوانیەکاندا. زۆر جار کت و پڕی خۆت بکە بە ناو خاڵی پاسەوانیەکاندا بە بێ ئاگایی خۆیان. ئەگەر کەسێکت بینی کەمتەرخەمی دەکات لە پاسەوانیەکەیدا جوانترین ئەدەبی دابدە. سزای بدە سزای گەورە نا. شەو سەرەیان بۆ دابنێ بۆ پاسەوانی. با یەکەم کەسەکان ماوەی پاسەوانیان درێژتر بێت لە پاسەوانیەکانی درەنگان. چونکە کاتەکەی ئەوان ئاسانە و لە ڕۆژەوە نزیکە. کەسێک شایستەی سزا بێت سزاکەی سوک مەکە. زۆر قوڵیش بۆی دامەچۆ، پەلەشی تێدا مەکە و مەهێڵە کەس بەرگری لێ بکەن. لە سەربازەکانت بێ ئاگا نەبی، بە دزییەوە چاودێرییان مەکە، واتا جاسووسیان بەسەر مەکە تا ئابڕوویان نەچێ. خەڵکی ئاگادار نەکەی لە نهێنییەکانیان و ڕازی بە بە کارە ئاشکراکانیان. لەگەڵ هیچ و پووچ و بێ بایەخاندا دامەنیشە. لەگەڵ ڕاستگۆیان و وەفاداراندا هەڵسوکەوت بکە، بە ڕاستی و بێ ترسان بەرامبەر دوژمن بوەستە و نەترسی تا خەڵکیش بە هۆی تۆوە نەترسن. لە دەسکەوت خستنە لای خۆت بە دوور بگرە، چونکە هەژاری لە دوایە و سەرکەوتن ناهێڵێت و دەگەن بە کەسانێک کە لە ناو پەرستگاکانیان خۆیان بە دوور گرتووە لە هەموو شتێک وازیان لێ بهێنن با خەریکی خواناسی خۆیان بن. خۆشەویستانم، ئیبن الئەثیر دەڵێت ئەم وتانەی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ لە باشترین ئامۆژگارییەکانە و سوودمەندترینیانە و بۆ فەرماندە و کاربەدەستان لە سوودەکانی ئەم ئامۆژگارییانە دەکرێت چەند خاڵێک هەڵێنجین. یەکەم، پلە و پایە و بەرپرسیارێتی مافێکی هەمیشەیی نییە بۆ خاوەنەکەی، بەڵکو مانەوەیان بەستراوە بە شیاوی و چاکی و سەرکەوتنیان لە کارەکانیاندا. پێویستە لەسەر بەرپرسی گەورە ئەگەر شیاو نەبوو لای بات، ئەم هەستەش وا لە کاربەدەست دەکات کە هەوڵ و توانای چەند جار بکاتەوە تا بگاتە ئاستێکی باش لە سەرکەوتن لەو کارەدا، بەڵام ئەگەر زانی کورسیەکەی هەمیشەییە و کەس لای نابات ئەو کاتە پاڵی لێ دەداتەوە و تەمبەڵ دەبێ، بەرپرسیارێتەکەی بۆگەنی ڕووی تێدەکات و لە ژێردەستەکانی دووچاری جۆرەها فەوتان و گەندەڵی و شپرزەیی دەکات. خاڵێکی تر لە خواترسان گەورەترین هۆکاری سەرکەوتنە لە هەموو کاتێکدا، چونکە خوای گەورە ئاگای لە کردەوەی ئاشکرا و نهێنی خەڵکە، ئەگەر لە دڵەوە و لە پەنهانی لێی بترسن ئەوە زۆر شیاوتر و شایانترە کە لە ناو خەڵکدا و لە ئاشکراشدا لەگەڵ بەندەکانی باش بن، لەبەر ئەوە دوور دەکەوێتەوە لە کەمترین دیاردەی گەندەڵی و گەندەڵی کردن کە زۆر جار پیشەی ئەو کەسانەیە کە لە خوا ناترسن و پابەند نین بە تەقواوە، وە زۆر بە ئاسانی دەبنە گوێڕایەڵی نەفس و ئارەزووەکانی خۆیان. خاڵێکی تر ئاگادارکردن لەوەی لە دەمارگیری بۆ باو و باپیر و هۆز بەدوور کەوێت، چونکە دەمارگیری وا لە بەرپرس دەکات لە ڕاستی دوور بکەوێتەوە ئەگەر باو و باپیر و هۆزەکەی لەسەر هەق نەبن. لە لایەکی تریشەوە ئەم پەیوەندیە هۆکارێکە بۆ لاوازکردنی پەیوەندیە ئیسلامیەکە کە پەیوەندی برایەتیە لەبەر خاتری خودا. خاڵێکی تر ئامۆژگاری بە کورتی، قسەی زۆر هەندێکیان هەندێکیان لەبیر دەباتەوە، مەبەستەکە تێدا دەچێ. گوێگرەکان لەباتی ئەوەی سوود لە وتە و ئامۆژگاریەکانی وەربگرن، کەچی گوێگرەکان سەرسام دەبن و بە ڕەوانبێژی و هێزی ئەدەبی وتاربێژەکە و ئەگەر واش نەبێت ئەوە بێتاقەتی ڕوو لە گوێگرەکان و هۆشیاری بەلای وتەکانیانەوە نامێنێت. خاڵێکی تر، ئەگەر بەرپرس عەیب و ناتەواوییەکانی خۆی دەپشکنی و هەوڵی چارەسەریانی دەدا و دەشبێتە پێشبڕکێیەکی چاک بۆ چاککردنی خەڵکانی تر. خاڵێکی تریان، گرنگیدان بە بەرپاکردنی نوێژ لە لایەنی ڕواڵەت و ناوکرۆکیەوە، ڕواڵەت واتە لە کات و شوێنی خۆیدا و واتە ڕکوع و سوجدەی تەواو بێت، ناوکرۆکیش واتە خشوع و گەردنکەچی تێدا بێت و هۆشی لە لای بێت بزانێت چی دەڵێ. ئا ئەم نوێژە بە تەواویە و لەبەر یادی خوا لەسەر زەویدا ڕاستکردنەوەی ڕەوشت و بەهێزکردنی دڵەکان و دەروونەکانە و دەیانحەوێنێتەوە. ئەوە ئەو نوێژە بەڕاستی دەبێتە جێژوانگەی موسوڵمانان و لە کاتە ناڕەحەتەکاندا پەنای بۆ دەبات. خاڵێکی تر ڕێزگرتنی نوێنەرانی دوژمن کاتێک دێنە لای، لەگەڵ ئاگاداری لێیان و نەهێڵت شارەزای تەواوی سوپای ئیسلام بێت، چونکە ڕێزگرتنیان جۆرێکە لە بانگەوازکردنیان بۆ لای ئیسلام و شارەزابوونیانە لەوەی ئیسلام هەڵگری گەورەترین بنەماکانی ڕەوشت بەرزییە، بەڵام ئەم ڕێزگرتنە نەگاتە ڕادەیەک کە بە تەواوی لە هەموو نهێنیەکانی موسوڵمانەکان ئاگادار بن. بەڵکو دەبێت لە گەورەیی هێزی سوپای موسڵمانەکان ئاگادار بکرێت تا ترس و بیمی بچێتە دڵیانەوە و هۆزەکانیان لێ بترسێن. خاڵێکی تر پاراستنی نهێنی و کەمتەرخەمی نەنواندن لە بڵاوبوونەوەیدا و بەتایبەتی ئەگەر ئەو کارە تایبەت بێت بە ئیش و کاری هەموو موسڵمانانەوە. کەسی عاقڵمەند دەتوانێت کارەکان ئەنجام بدات ئیتر با شێوازەکانیشی بگۆڕدرێن مادەم لە دەروونیدا نهێنیەکانی هێشتۆتەوە. ئەگەر بڵاوی کردەوە ئەو کاتە کارەکانی لێ تێک دەچێت و ناتوانێت بە شێوەیەکی حەکیمانە مامەڵەیان لەگەڵدا بکات. پەند وەرگرتن لە یەکێکی تر لەو ئامۆژگاریانەی کە پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ ئاڕاستەی یەزیدی کوڕی ئەبو سوفیانی کرد، ڕاوێژکردنی ژیرانە لە تێڕوانینی ئاکامەکەی گرنگترە، وە ڕاوێژکار هەرچەندە لێزان و بیرتیژ بێت ناتوانێت سوود لە ڕاوێژەکان وەربگرێت تا کارەکانی بە جوانی لەلا ڕوون نەبێتەوە. ڕاوێژکار ئەگەر هەندێک لە وردەکارییەکانی کێشە بشارێتەوە، ئەوە ستەمی لە خۆی کردووە و بەم ڕاوێژە زیان دەکات. خاڵێکی تر لەسەر سەرکردەیە یان هەر بەرپرسێکی ترە کە هەوڵ بدات لەگەڵ گەلەکەیدا پردی پەیوەندی دروست بکات تا بە وردی لە کێشەکانیان شارەزا بێت، ئەمەش گەورەترین هاوکاری تا زیاتر لە کێشەکانیان بگات و خێرا هەوڵی چارەسەری بدات. بەڵام خۆشەویستانم ئەو بەرپرسەی لە کونجی ژوورەکەی خۆی ئاخنیوە و تێکەڵی کەس ناکات و لەگەڵ کەسدا ڕاگۆڕینەوە ناکات مەگەر لەگەڵ گەورە یاریدەدەرانی نەبێت کە لە ڕێگەی ئەوانەوە دەستی دەکەوێت واش دەبێت هەموو مەسەلەکانی بۆ ئاشکرا نەکەن یان لەوانەیە مەسەلەکانی بە جۆرێک بۆ شی بکەنەوە کە لە زاتی خۆیدا وا نەبێ. خاڵێکی تر گرنگیدانە بە مەسەلەی ئێشکگران و پاسەوانانی سوپای ئیسلام بەتایبەتی لە شوێنە پڕ ترسناکەکاندا. هەڵبژاردنی پاسەوانی وریا و جەربەزە و متمانەی تەواو پێکردنیان، بەڵکو دەبێت لەژێر چاودێری بەردەوامدا بن تا لەلای ئەوانەوە کەس دزە نەکاتە ناو موسوڵمانان. خاڵێکی تریان لە ئامۆژگاریەکان، دەبێت بەرپرس لە مەسەلەی سزاداندا ڕێڕەوێکی مامناوەند بگرێتە بەر، نە کەمتەرخەم بێت و سستی بنوێنێت لە مەسەلەی سزاداندا، چونکە ئەوە غیرەت دروست دەکات کە زیاتر سەرپێچی دەکات، غیرەتیش دەدات بە خەڵکی تر لەسەر سەرپێچی زیاتر، ئەو کاتە ئاژاوە دروست دەبێت و کارەکان تێک دەچن، لە هەمانکاتیشدا ڕەق نەبێت لە سزاداندا، بەو هۆیەوە میللەت لوتی لێ دەکەن، وایان لێ دێ توڕە ببن و لە دژی ئەو حیزب و کۆمەڵ دروست بکەن. بەڵکو دەبێت سزادان بە شێوەیەکی ژیرانە و مامناوەند دوای بیر لێکردنەوە و هەڵسەنگاندن بێت. تا ئامانجی پەروەردەیی خۆی بپێکێت بەبێ دەنگە دەنگ دروست دەبێت و بەبێ ئەوەی تووشی ڕەخنە و زویر بوونی خەڵکی ببێت. خاڵێکی تر دەبێت بەرپرس جۆرە وریاییەکی تێدابێت تا ئاگادار بێت لە هەر شتێک ڕوودەدات لە سنووری کاری پێسپێردراودا تا یەکە یەکەی خەڵکی لەژێر دەستی هەست بکەن کە کەسێک هەیە گرنگی بە کارەکانیان دەدات ئەو کاتە باشکاران باشتر کار دەکەن و خراپکارانیش لە خراپەکانیان کەم دەکەنەوە، بەڵام ئەمە بەبێ سیخوڕی کردن بەسەر کارەکانیانەوە، چونکە ئەوە ئابڕوو بردنیانی تێدایە و دەبێتە هۆی پچڕانی حەبلی پەیوەندی نێوان بەرپرس و ژێردەستەکان وەک سۆزدەربڕینی سەرسامی و سوپاسکردن لەسەر چاکە. خۆشەویستەکانم ئەم پەیوەندیەش بوونی باشە، چونکە دەبێتە هۆی بەرگری لێکردنی هەڵە و سەرپێچیەک کە کۆمەڵگە تێک بدات و ئاژاوە دروست بکات. ئەگەر ئەم پەیوەندیە پچڕا و نەما، ئەو کاتە لە خواترسانێکیش نەبوو بیانگێڕێتەوە، ئەوا گوناح و خراپەکاری و ئارەزووپەرستی باڵ دەکێشێ، پاش ئەوە چارەسەر زۆر ناڕەحەتە، چونکە ئەو کاتە دەبێت هێز بخرێتە کار بۆ نەهێشتنی و ئەمەش لایەنی خراپیەکەی ئاشکرایە. خاڵێکی تر خۆشەویستەکانم لە ئامۆژگاریەکانی ئەو وتە جوانەی ئەبوبەکری سدیق هەڵدەهێنجرێ ئەوەیە بەرپرس دەبێ سوور بێت لەسەر هاوڕێیەتی کردن و تێکەڵی کردنی کەسانی بەوەفا و خاوەن ژیری ئیتر با جار بە جاریش دڵی ناخۆش بکەن و بە ڕەخنە و ئاڕاستەکاری ئێ ئەوەش چاکەی خۆی و ژێردەستەکانیشی تێدایە. نابێت هاوڕێیەتی و تێکەڵی ئەهلی گاڵتە و گەپ و دنیاویستان بکات، چونکە ئەوانە بە لێ تێکەڵ کردنیان خۆشی و ڕابوارنێکی تێدایە، بەڵام لەو لاوە دەبنە هۆی ئەوەی توانای بیرکردنەوەی نەمێنێت لە کارە گرنگەکاندا، بە ئاگاییش نایەتەوە مەگەر دوای شکست و تێکشکانی خۆی و ژێردەستەکانیشی. ئامۆژگارییەکی تر ئەوەیە سەرکردە بەڕاستی پاڵەوانانە بەرەوڕووی دوژمنان ببێتەوە و نەترسێت، چونکە ترسنۆکییەکەی ئەو دەمێنێت بۆ ناو سەربازەکانی و دەکەونە نوشوستی و تێکشکان. جگە لە مەیدانی جەنگیش بەرپرس هەر دەبێت ئازا بێت لە ڕووبەڕووبوونەوەی پێشهاتەکاندا. دەستەوستان نەبێت تا ئەو دەستەوستانیەشی نەڕواتە خوارەوە بۆ ناو ئەندامەکانی ژێردەستی. ئەو کاتە ئیش وەکو پێویست بەڕێوە نەچێت و بەرهەمیش کەم ببێتەوە. خاڵێکی تر ئەوەیە ئازیزەکانم، سەرکردە دەبێت خۆی بەدوور بگرێت لە غلول واتە دەستکاریکردنی دەستکەوت و غەنیمەتەکان پێش دابەشکردنی، ئەمە لە ناو جەنگدا، بەڵام لە کاتی ئاشتیدا بەرپرس هەر دەبێت خۆی بەدوور بگرێت لە کەڵک وەرگرتنی دنیایی لە پلە و پایە و شوێنەکەی. ئەوە لە ئیسلامدا ڕەوا نییە وەک وەرگرتنی دیاری کە مەبەستی ئەوە پێی دەدەن کە هەندێک ناهەقیان بۆ بکات و ئەمەش دەچێتە خانەی غلولەوە، غلولیش وەک لە ئامۆژگاریەکەی سدیقدا هاتووە مرۆڤ بەرەو هەژاری دەبات و سەرکەوتنیش ناهێڵێ. خاڵێکی تر لە هەموو ئەو سوودانەی پێشەوە کە باسمان کرد بۆمان دەردەکەوێ کە ئەم ئامۆژگاریەی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ بۆ یەکێک لە فەرماندەکانی جەنگ گرنگ بووە، ئەوەشمان بۆ ڕوون دەبێتەوە کە ئەو پیاوە مەزنە تا چ ڕادەیەک گرنگی بە ئیش و کاری موسڵمانان داوە، لەبەرچاوی بۆچی بەسەر فەرمانەکانیدا دێت و پرسەکی کردوون بە شتانێک کە دووریان بخاتەوە لەو کێشانە، چارەسەریشی بۆ داناون ئەگەر ڕوویدا. ئەم ئامۆژگاریانە دەخرێنە خانەی هەڵوێستە بەرزەکانی تری سدیقەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. ئەگەر لە شێوازی بەڕێوەبردنی حوکمڕانیەکەی ورد بیتەوە پیاوێکی لێهاتوو دەبینی لە بواری سیاسەتدا. ئەگەر لەو ئامۆژگاری و ئاڕاستانەی ورد بیتەوە کە بۆ فەرمەندەکانی دەکرد، ئەوا پیاوێکی لێهاتوو دەبینی لە بواری جەنگدا، وەک بڵێی هەنگاو بە هەنگاو لەگەڵ سەربازەکانیدایە لە گۆڕەپانەکانی جەنگدا. لە هەمانکاتیشدا ئەگەر بڕوانیتە سۆز و میهرەبانی و دڵڕاگیرکردنەکانی، ئەوا پیاوێکی بانگخوازی ڕێگەی خوات بۆ دەردەکەوێت. پیاوێک بوو زۆر بە بەزەیی بوو لەگەڵ باوەڕداراندا. بەرزکردنەوەی جێ دەستیان دیار بوو. ڕاستیان دەکرد. لەگەڵ کارەکانیاندا شارەزای کەسانی شیاو و شایستە بوو، بە غیرەت و ئازا بوو بەرامبەر دوژمنانی ئاینەکەی خوا کە بێ باوەڕ و دووڕوەکان بوون نەفرەتی خوایان لێ بێت. خۆشەویستانم یەکێکی تر لە سوپایەکان سوپای شەڕحەبیلی کوڕی ئیبن حەسەنە، ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت داینا کە ئەم سوپایە سێ ڕۆژ دوای یەزیدی کوڕی ئەبو سوفیان بەڕێ بکەوێت. پاش تێپەڕبوونی ئەو سێ ڕۆژە بە شەرحەبیلی گوت، خۆت گوێت لێ بوو چ ئامۆژگارییەکی یەزیدم کرد؟ وتی، بەڵێ. ئەویش وتی، دەی هەمان ئامۆژگاری تۆش دەکەم. لەوانە ئاگات لە نوێژەکانت بێت لە کاتەکانی خۆیدا و لە گەرمەی جەنگیشدا ئارام و خۆگر بە تا سەر دەکەویت یان دەکوژرێیت. سەردانی نەخۆش و بریندارەکان بکە، لەگەڵ جەنازەدا بڕۆ بۆ سەر قەبران. بەردەوام یادی خوا بکە بە شێوەیەکی زۆر. شەرحەبیلیش وتی، خوا کۆمەک بێت و خواش چی دانابێت هەر ئەوە دێتە ڕێمان. ئەم سوپایەی شەرحەبیلیش لە نێوان سێ تا 4000 جەنگەوار بوو. فەرمانی پێدا بەرەو تەبوک و بەڵقاء بڕوات و لەوێشەوە بەرەو بوسڕا بڕوات کە ئەوە دوا قۆناغی بەرەو پێشچوونی سوپای شەرحەبیل دەبێت. بەو جۆرە کەوتە ڕێ بە ئاسانی و بەبێ بەرگرییەکی بەرچاو گەیشتە بەڵقا. کە سوپاکە کەوتبووە لای چەپی سوپای ئەبو عوبەیدەی کوڕی جەڕاح و لای ڕاستی سوپای عەمری کوڕی عاس لە فەڵەستین و بەڵقائەوە پێشڕەوی کرد تا گەیشتە بوسڕا و دەستی کرد بە گەمارۆدانی، بەڵام نەیتوانی ڕزگاری بکات چونکە یەکێک بوو لە شوێنە هەرە قایم و سەختەکان. سوپای سێیەم خۆشەویستانم بریتی بوو لە سوپای ئەبو عوبەیدەی کوڕی جەڕاح. کاتێک ئەبوبەکری ڕاستگۆ ویستی خواحافیزی لە سوپاکەی ئەبا عوبەیدە بکات، پێی گوت، گوێ بگرە، گوێگرتنی کەسێک کە بیوێت تێبگات، پاشان کاری لەسەر بکات. تۆ ناودارانی خەڵکی و بنەماڵەکانی عەرەبدا و دەردەچیت کە هەموویان پیاوی سوڵح و سوارچاکی سەردەمی نەفامی بوون. ئەو کاتە لەسەر هۆز و دەمارگیری دەجەنگان، بەڵام ئەمڕۆ لەبەر پاداشتی خوا و نیەتی پاک دەجەنگن. بە چاکی هاوڕێتی ئەوانە بکە کە دەبنە هاوڕێت. با خەڵکی لە لات لە یاسادا وەکو یەک بن و پشت بە خوا ببەستە و خواش بەسە بۆ کۆمەکیت. داوای یارمەتی لە خوا بکە و خواش بەسە بە یارمەتی دەری تۆ. سبەینێ ان شاء اللە سوپاکەت دەربکە و بڕۆ. سوپاکەی ئەویش لە نێوان 3 تا 4000 جەنگاوەر بوو، ئامانجی ڕزگارکردنی حیمس بوو، ئەبو عوبەیدە لە مەدینە دەرچوو، دای بەلای وادی القرادا و پاشان بەلای الحیجر کە وڵاتی ساڵح پێغەمبەر بوو، پاشان گەیشتە ذات منار، لەوێشەوە بۆ زیزا و لەوێشەوە بۆ مەئموئاب، لەوێشەوە ڕووبەڕووی دوژمنان بۆوە، جەنگێکی ناهەموار دروست بوو لە نێوانیاندا و پاشان سوڵحیان لەگەڵ کرد و ئەوە یەکەمین سوڵح بوو لە وڵاتی شام ڕوویدا، پاشان بەرەو پێش چوو بەرەو ئەلجابیە. ئەم سوپایە باڵی چەپی سوپای یەکەمی باڵی ڕاستی سوپای دووەم بوو. لەم سوپایەدا سوارچاکێکی عەرەبی ناودار هەبوو کە ئەویش قەیسی کوڕی هەبیرەی کوڕی مەسعودی مورادی بوو، ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پێش دەرکردنی ئەبو عوبەیدە ڕووی تێکرد و پێی گوت، پیاوێک هاوڕێیەتیت دەکات زۆر گەورە و شەرەفمەندە، یەکێکە لە سوارچاکانی عەرەب، موسوڵمانان بە بێ ڕا و تەگبیری ئەو کاریان ناڕوات، لە جەنگدا بێ ئەو کار ناڕوات، لە خۆتی نزیک بکەرەوە و سۆزی لەگەڵدا بنوێنە، پێی نیشان بدە کە بێ بێ ئەو ناتکرێت و بە کەمی نەزانیت، چونکە تۆ بەوە ئامۆژگاری و کۆششی لێهاتوویی بەسەر دوژمنانی ئەوت دەست دەکەوێت. بەڵێ ئەبوبەکر قەیسی کوڕی هەبیرەشی بانگ کرد و پێی گوت، من تۆم لەگەڵ ئەبو عوبەیدەی ئەمیندا ناردووە، کە کەسێکە ستەمی لێ بکرێت ستەم ناکات، خراپەی لەگەڵدا بکرێت لێبووردەیە، ئەگەر پەیوەندیی لێ بپچڕێنیت ئەو دەیبەستێتەوە. اذا قطع وصل، لەگەڵ باوەڕداراندا زۆر بە بەزەییە، لەگەڵ دوژمناندا زۆر توند و تیژە، سەرپێچی مەکە، دژی ڕایەکانی مەوەستە، ئەو بە چاکە نەبێت فەرمانت پێ نادات. فەرمانم پێ داوە کە گوێت بۆ بگرێت، دەی تۆش بە تەقوای خوا نەبێت فەرمانی پێ مەکە. ئێمە وامان بیستوە کە تۆ شەریف و بەغیرەت و سەرگەورەیەکی بە ئەزموونی سەردەمی نەفامی نەفامان بوویت، ئەو کات جگە لە گوناه هیچی ترت نەبووە، دەی ئەو ئازایەتی و هێز و فریادڕەسیەت دژی بێباوەڕان بخە کار، لەگەڵ ئەوانەی کە باوەڕیان بە خوا نیە و لەگەڵ ئەو خودای تر دەپەرستن و لەو کارەشدا مەبەستت پاداشتی گەورە و بێ ئەندازە و سەربەرزی موسوڵمانان بێت. قەیسی کوڕی هەبیرەش پێی گوت، ئەگەر بمێنیت، خوا بیهێڵێت، دەبینیت کە چۆن پشتی موسوڵمانان دەگرم و بێ باوەڕان دەکێشم بە زەویدا. بەو هەوڵانەش خۆشحاڵت دەکەم و ڕازیشت دەکەم. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پێی گوت، بەو شێوەیە بکە، ڕەحمەتی خوات لێ بێ. دەڵێت، کاتێک ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەواڵی زانی کە قەیسی کوڕی هەبیرە ڕەزای خوای لێ بێ لە جابیە بە مەبەستی شمشێربازی چووە گۆڕەپان بۆ هەردوو ئەترەق، لە ئاکامدا هەردووکیانی کوشت، ئەبوبەکریش وتی، بەڕاستی قەیس ڕاستی کرد و بەوەفا بوو. خۆشەویستانم تێبینی ئەوە دەکەین کە چۆن صدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ورە و هیممەتی قەیس بەرز دەکاتەوە و وزە و توانا شاراوەکەی دەتەقێنێتەوە و لە پێناوی ئیسلامدا بەکاری دێنێ. گومانی تێدا نیە کە وەسفکردن و پیاهەڵدانی گەورە پیاو و نەجیبزادەکان و باسی چاکی و لێهاتوویان ورەیان بەرز دەکاتەوە، هێزێکی گەورەیان دەکات بە بەردا و بەرەو قوربانیدان و گیانفیدایی بەڕێیان دەخات. خۆشەویستەکانم یەکێکی تر لە لیوایەکان لیوای سوپای عەمری کوڕی عاس بوو ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. ئەبوبەکر ڕەزای خوای لێ بێ بە سوپایەکەوە عەمری کوڕی عاسی نارد بەرەو فەڵەستین کە پێشتر ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ سەرپشکی کردبوو لە نێوان بەردەوامی لەسەر فەرماندەیی سوپاکەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە کاتی خۆیدا داینابوو و لە نێوان هەر کارێکی تر کە خۆی پێی خۆشە و خێری دنیا و ئاخرەتی تێدا بێت. عەمری کوڕی عاسیش نامەیەکی بۆ نووسی و پێی گوت من تیرێکم لە تیرەکانی ئیسلام و تۆش دوای خوا وەشێنەری ئەو تیرەی، دەی سەیرکە کامیان بەهێزتر و ترسناکتر و چاکترە بۆم بموەشێنە. کاتێک گەیشتەوە شاری مەدینەی پیرۆز ئەبوبەکر فەرمانی پێدا بڕواتە دەرەوەی شار و سەربازگەیەک دروست بکات و خەڵکیش خۆی پێ بگەیەنێت. کۆمەڵێک لە گەورە پیاوانی قوڕەیشیش لەگەڵیدا ڕۆیشتن، لەوانە عەمری کوڕی هیشام و سوهەیلی کوڕی عەمر و عیکرمەی کوڕی ئەبو جەهل. کاتێک ویستی سوپاکە بخاتە ڕێ ئەبوبەکر ڕەوانەی کرد پێی گوت، ئەی عەمر تۆ خاوەنی ئەزموون و بۆچوونی جوانیت لە هەموو کارەکانتدا. لە جەنگدا زۆر شارەزای، وا تۆ لەگەڵ پیاوماقوڵانی هۆزەکەت و پیاوچاکانی ناو موسوڵماناندا دەردەچی، لە ئامۆژگاریکردنی ئەو برایانەت ماندوو مەبە و پرس و ڕا و ڕاوێژی جوانیان لێ مەشارەوە. لەوانەیە ڕایەکی تۆ جوان بێت لە جەنگ و پیرۆز بێت بە سەرەنجامی کارەکان. عەمری کوڕی عاسیش وەڵامی دایە وتی، چەند جێگای خۆیەتی ئەو گومانەت بەرمە سەر، ئەو تێڕوانینەت بۆ من بە درۆ نەخەمەوە. عەمر بە سوپایەکەوە کەوتە ڕێ کە ژمارەیان شەش تا 7000 موجاهید بوو، بەرەو وڵاتی فەڵەستین بەڕێکەوت، بە کەناری دەریای سووردا کەوتە ڕێ تا گەیشتە وادی العەرەبە لە لای دەریای مردوو. عەمر هەستا بە ئامادەکردنی سوپایەکی سەد کەسی کە کاریان ئەوە بێت هەواڵی دوژمنان بهێننەوە بەرەو ڕووبەڕووی ڕۆم، ناردنی بە فەرماندەیی عەبدوڵڵای کوڕی عومەری کوڕی خەتتاب خوا لێی ڕازی بێ. ئەم هێزە لەگەڵ هێزەکانی ڕۆمدا تێ هەڵکشا و توانی سەرکەوتن بەدەست بێنێت و ڕیزەکانی دوژمن بشێوێنێت و بە کۆمەڵێک دیلیشەوە گەڕایەوە کە عەمری کوڕی عاس قسەی پێ دەرهێنان و پێیانی گوت سوپای ڕۆم بەنیازن لە ناکاودا بدەن بەسەر موسڵماناندا، لەسەر ئەو زانیاریە نوێیانە سوپاکەی ڕێکخست و ڕۆمەکانیش هێرشەکەی خۆیانیان کرد و موسڵمانەکانیش ئازایانە تێکیان شکاندن و سەرکەوتن لە گەڕانەوەی سوپای ڕۆمەکان و دوای ئەوە ئەمانە بەرپەرچ هێرشیان بۆ کردنەوە و هێزی دوژمنانیان بە تەواوی تێکشکاند، ناچاریان کردن هەڵبێن و گۆڕەپانی جەنگیان پێ بەجێ پێڵن و سوارەکانیش کەوتنە دوایان و جەنگەکە کۆتایی پێ هات بە کوشتنی هەزاران کەس لە چەکدارەکانی سوپای ڕۆم. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمانی پێدان کە هەر فەرماندەیەک لە ڕێگەیەکی جیا لە فەرماندەکانی هاوڕێیەوە ڕێگە ببڕێت و لەو کارەیدا تێبینی زۆر لە بەرژەوەندیەکانی دەکرد، لەم کارەشیدا ئەبوبەکری ڕاستگۆ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ چاوی لە یەعقوب پێغەمبەر علیە الصلوە والسلام کرد کە بە کوڕەکانی گوت پێکەوە خۆتان مەکەن بەناو میسردا بە جیا جیا بڕۆنە ژوورەوە وەک فەرمووی، یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقە وما اغنی عنکم من اللە من شیء ان الحکم الا للە علیه توکلت وعلیه فلیتوکل المتوکلون. ئازیزانم ئەم سوپایانەی کە ئەرکی ڕزگارکردنی وڵاتی شامیان پێ سپێردرابوو ڕووبەڕووی ناڕەحەتیەکی زۆر بوونەوە لە جێبەجێکردنی ئەو کارەیاندا کە لە ئەستۆیاندا بوو چونکە سوپای ئیمپڕاتۆریەتی ڕۆمانی بە ژمارەی زۆر و هێزی لە بن نەهاتوو دەناسرا. ژمارەیەکی زۆر قەڵای تۆکمە و بەرزی بۆ بەرگری لە شارەکان دروست کردبوو. شێوازی کەرادیسیان بەکار دەهێنا لە ڕێکخستنی سوپاکانیاندا. ڕۆم دوو سوپای زۆر گەورەیان هەبوو، یەکەمیان لە فەڵەستین بوو، دووەمیان لە ئەنتاکیە و ئەم دوو سوپایە لە شەش شوێندا خۆیان قایم کردبوو، بەم شێوەیەی لای خوارەوە. یەکەم ئینتاکیە کە پایتەختی شام بوو لە سەردەمی ڕۆمەکاندا. دووەم قەنسەرین، دەکەوێتە نێوان حەما و حەڵەبەوە 25 کیلۆمەتر لە ڕۆژئاوای حەڵەبەوە دوور بوو، کە هاوسنوور بوو لەگەڵ وڵاتی فارسدا لە باکووری ڕۆژئاواوە. سێیەم حمس، دەسەڵاتی سەربازی دەگەیشتە تەدمور و بیابانی شام، کە هاوسنوور بوو لەگەڵ فارسەکاندا لە باکووری ڕۆژئاواوە. چوارەم عوممان کە بنکەی بەلقاء بوو، خاوەنی قەڵایەکی زۆر قایم بوو. پێنجەم ئەجنادین، بنکەی سەربازی ڕۆمەکان بوو لە خوارووی فەڵەستین و هاوسنووریش بوو لەگەڵ وڵاتانی عەرەبی ڕۆژهەڵات و ڕۆژئاوا و وڵاتی میسڕ. شەشەم قیساریە لە باکووری فەڵەستیندا بوو، سێنزە کیلۆمەتر لە حەیفاوە دوور بوو، تا ئێستاش پاشماوەکانی ماوە. بەڵام بنکەی سەرەکی سەربازی لە حیمس یان ئینتاکیە بوو. کاتێک سەرکردەی ڕۆمەکان چوو بۆ ئیلیا و هەرقەلی بینی، لەو کاتەدا سوپای موسوڵمانەکان پێشڕەویان دەکرد بۆ ناوجەرگەی زەوی ڕۆمەکان. ئەویش فەرمانی دا بە سەرکردەکانی سوپا کە دەرچن بەرەو سوپای موسوڵمانەکان و تێکیان بشکێنن و پلانی ڕووبەڕووبوونەوەی سوپای ئیسلام بەم چەشنە بوو. یەکەم، ڕۆمەکان پاشەکشە بکەن لە بەردەم سوپای موسوڵماندا و سنووری شام و حیجازیان بۆ چۆڵ بکەن. دووەم، سوپای یەکەم بە سەرکردایەتی سەرجون لە فەڵەستین کۆدەبێتەوە. سێیەم، سوپای دووەمیش بە سەرکردایەتی تیدور لە ئەنتاکیەوە کۆدەبێتەوە. چوارەم، ئەم سوپایانە دەجوڵێن هێرش دەبەن بۆ ئەمیرەکانی سوپای موسوڵمانەکان کە چوار بوون یەک لە دوای یەک، ئەمەش کاری پاکتاوکردنی سوپای موسوڵمانەکان ئاسان دەکات کە یەک یەک لە ناویان بەرن، لەسەر ئەم نەخشەی کە هەرقل دایڕشت بۆ سوپاکان بەم ڕیزبەندیەی خوارەوە. یەکەم، ناردنی براکەی خۆی، تەزاروق، بە 70,000 چەکدارەوە بۆ لەناوبردنی سوپای عەمری کوڕی عاس ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ. دووەم، ناردنی ئیبن تەوزەر بۆ یەزیدی کوڕی ئەبو سوفیان ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ. سێیەم، ناردنی قەبقاری کوڕی نەنتوس لەگەڵ 60,000 چەکدار بۆ سوپای ئەبو عوبەیدەی کوڕی جەڕاح ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ. چوارەم، ناردنی دارقس بۆ شەرحەبیلی کوڕی حەسنە ڕەزای خوای لێ بێ. موسوڵمانەکانیش توانیان زانیاری ورد و تەواو دەربارەی هەموو ئەم سوپایانە و مەبەستەکانیان کۆبکەنەوە. هەروەها سەبارەت بەو پلانەش کە هەرقل دایڕشتبوو بۆ قەڵاچۆکردنی سوپاکانی ئیسلام زانیاریان وەرگرتبوو. سەرکردەکانیش هەر یەکەیان نامەیان نارد بۆ خەلیفە لە شاری مەدینە، ئەبو عوبەیدە ڕەزای خوای لێ بێ لە نامەکەیدا باسی ئەو کۆمەڵە زەبەلاحە دەکات کە بۆ لەناوبردنی سوپای ئیسلام ئامادە کراوە لەلایەن ڕۆمەکانەوە، ئەمەش دەقی نامەکەی دەستپاکی ئوممەتی ئیسلام ئەبو عوبەیدەیە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە بۆ جێنشینی پێغەمبەری خوا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پێشەوا ئەبوبەکر نووسیوێتی کە بەم شێوەیە دەست پێ دەکات. بسم اللە الرحمن الرحیم بۆ بەندەی خوا ئەبوبەکر جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. لە ئەبو عوبەیدەی کوڕی جەڕاحەوە، سەلامی خوات لێ بێت، من سوپاسی ئەو خوایەت بۆ دەکەم کە جگە لەو هیچ خوای تر نییە، پاشان داوا لە خوا دەکەین ئیسلام سەربەرز بکات و موسوڵمانان سەرکەوتوو بن، گەلانیان لە سەردەست ڕزگار بکات. هەواڵم پێ گەیشتووە کە هەرقەل و. هەرقل هاتووەتە شاری ئەنتاکیە و جوابی ناردووە بۆ هەموو مەملەکەتەکەی و هەموویانی کۆ کردۆتەوە، هەموویان بە گەورە و بچووکەوە هاتوون بە دەمیەوە. منیش وام پێ باش بوو ئێوە ئاگادار بکەم تا ڕای خۆتانمان پێ بڵێن. والسلام علیکم ورحمە اللە وبرکاته. بەڵێ خۆشەویستانم ئەمە نامەکەی ئەبا عوبەیدەی جەڕاحە ڕەزای خوای لێ بێ. ئەبوبەکریش ڕەزای خوای لێ بێ وەڵامی نامەکەی بۆ ناردەوە بەم شێوەیە. بسم اللە الرحمن الرحیم نامەکەتم پێگەیشت و لە مەسەلەی هەرقەل گەیشتم بەڵام بۆ دابەزینی لە ئەنتاکیە ئەوە نیشانەی تێکشکانی خۆی و سەربازەکانیەتی. وە خوای گەورە لەسەر دەستی تۆ و موسوڵماناندا ڕزگاری دەهێنێت، بەڵام باسی ئەوەت کردووە کە گوایە گەورە و بچووکی وڵاتەکەی کۆکردۆتەوە بۆتان، ئەوە ئێمەش و ئێوەش دەتانزانی وا دەکات، هیچ دەسەڵات دارێک وازی لە دەسەڵات نەهێناوە بەبێ شەڕ هەڵنەهاتوون، تۆ زانیوتە سوپاس بۆ خوا پیاوانێکی زۆر لە موسوڵمانان جەنگیان لەگەڵدا کردوون کە مردنیان پێ خۆشترە لە ژیان. بەو جەنگ و غەزایەیان بە تەمای پاداشتی گەورەن لە خوای گەورە، جیهاد لە پێناو خوا خۆشترە لەلایان لە خێزانە شۆخ و شەنگ و سامانە بەنرخەکانیان. یەک کەس لەوان لە جەنگی ڕزگاریدا لە پێناو خوا باشترە لە هەزار بێ باوەڕ. سەربازەکانت بەرامبەریان بوەستە. نەترسی لەوەی کە هەموو موسوڵمانانت لەگەڵدا نییە، تۆ خوات لەگەڵدایە، منیش لەگەڵ ئەوەشدا بە ناردنی پیاوان پشتگیریت دەکەم تا بەست بێت و داوای زیاتر نەکەی ان شاء اللە سەرکەوتوو دەبن والسلام علیکم ورحمە اللە وبرکاته. بەڵێ ئازیزانم یەزیدی کوڕی ئەبو سوفیانیش نامەیەکی بۆ صدیق نارد کە هەمان ناوەرۆکی وتەکانی ئەبو عوبەیدە بوو، ئەبو بەکریش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە نامەیەک وەڵامی یەزیدیشی دایەوە بەم شێوەیەی لای خوارەوە. بسم اللە الرحمن الرحیم. پاشان، نامەکەتم پێگەیشت کە باسی پاشای ڕۆمەکانت کردبوو کە بۆ خۆی دابەزیوەتە شاری ئەنتاکیە. خوای گەورە ترسی موسوڵمانەکانی خستۆتە ناو دڵی هەرقل. سوپاس بۆ خوای گەورە ئێمەی بە ترس سەر خستبوو کاتێک لەگەڵ پێغەمبەری خوا بووین و بە فریشتە بەڕێزەکانی کۆمەکی کردین. ئەو ئاینەی کە بە ترس بردنە دڵی بێباوەڕان سەری دەخستین هەمان ئاینە کە ئەمڕۆ خەڵکی بۆ بانگ دەکەین. سوێند بە خوای تۆ، خوا بە یەک چاو چاودێری موسوڵمانەکان و تاوانبارەکان ناکات، بە یەک چاویش سەیری ئەوانەی کە دەڵێن لا الە الا اللە محمد رسول اللە و ئەوانەی کە لەگەڵ ئەودا خوایەکی تریش دەپەرستن و زۆر شت دەپەرستن، ئەگەر گەیشتی پێیان بە خۆت و سەربازەکانتەوە ئەنجڕ ئەنجڕیان بکە، بجەنگە لەگەڵیاندا، خوای گەورە سەرشۆڕت ناکات. خوا خۆی هەواڵی پێداوین کە ژمارەی کەم بە ویستی خوا سەردەکەوێت بەسەر ژمارەیەکی زۆردا. من لەگەڵ ئەوەشدا پیاوان لە دوای پیاوان دەیان نێرم بۆ هاوکاریت تا دەڵێن بەسە و پێویستتان بە تاقە مرۆڤێک نەمێنێت ان شاء اللە والسلام علیکم ورحمە اللە وبرکاته. بەڵێ ئازیزان و خۆشەویستانم ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەم نامەیەی بە عەبدوڵای کوڕی قەرەنی ثەمالیدا نارد بۆ یەزید و کاتێک نامەکەی بۆ موسوڵمانان خوێندەوە زۆر دڵخۆش بوون پێی. نامەی عەمری کوڕی عاس، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت، سەبارەت بە سوپای ڕۆم گەیشتە پێشەوا سدیق و بەم شێوەیە وەڵامی دایەوە، سەلامت لەسەر بێت. پاشان. نامەکەتم پێگەیشت کە باسی کۆبوونەوەی سەرتاسەری ڕۆمەکان دەکات. خوا خۆی ئاگادارە و گەورەیە و سەری خستین لەگەڵ پێغەمبەرەکەیدا، صلی اللە علیە وسلم. کاتی خۆی لەبەر زۆری سەرباز و جەنگاوەر ئێمە لەگەڵ پێغەمبەری خوا جیهادمان دەکرد، دوو ئەسپمان پێ بوو، کەچی لەگەڵ ئەوەشدا حوشتریان ڕاو دەنا. ئێمە لە جەنگی ئوحوددا یەک وڵاخمان پێ بوو کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم سواری ببوو، کەچی لەگەڵ ئەوەشدا سەری دەخستین بەسەر نەیارەکانماندا. ئەی عەمر! بزانە گونجاوترین کەسی خوا ئەوانەن کە لە هەمووان زیاتر ڕقیان لە گوناهە. دەی گوێڕایەڵی خوا بکە و فەرمانیش بدە بە هاوڕێکانت کە گوێڕایەڵی خوا بکەن. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەستی کرد بە کۆمەکی کردنی سەرکردەکانی سوپاکانی شام. هەر بە سەرباز، بە چەک، بە وڵاخ، و هەموو پێداویستێکی تر. هاشمی کوڕی عوتبەی کوڕی ئەبی وەقاسی بانگ کرد و پێی گوت، ئەی هاشم! لە بەختەوەری باپیرانتە و شانسی چاکی خۆتە کە بوویت بە یەکێک لەو کەسانەی کە کۆمەکی ئوممەتی ئیسلام بکەی دژی دوژمنە بێ باوەڕەکانی و کردووی بەو کەسانەش کە ئەمیر متمانەی تەواوی بە ئامۆژگاری و بە وەفایی و بێتەماحی و جەرگ قایمیت هەبێت. موسوڵمانەکان نامەیان بۆ ناردووم و داوای هاوکاری و کۆمەکی دەکەن تا سەرکەون بەسەر دوژمنە بێ باوەڕەکانیاندا، دەی خۆت و ئەوانەشی لەگەڵتدان دێن خۆتانیان پێبگەیەنن، من خەڵکی هاندەدەم لەگەڵت بێن، بڕۆ بۆ هاوکاری ئەبو عوبەیدە یان یەزید، هاشمیش لە وەڵامدا گوتی، نا، بۆ لای ئەبو عوبەیدە دەچم. وتی، زۆر چاکە، بڕۆ بۆ لای ئەبو عوبەیدە. ئەبوبەکریش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەستایە سەر پێ و وتارێکی بۆ خەڵکەکە دا و بە سوپاس و ستایشی خوا دەستی پێ کرد، پاشان گوتی، برا موسوڵمانەکانتان بێوەین، سەلامەتن، دوژمنانیان لێ دوورە، سەرکەوتنیان دروست کردووە، خوا ترسی بردۆتە دڵی دوژمنانەوە، لە ناو قەڵاکانیاندا خۆیان شاردەوە، دەرگاکانیان داخست لەسەر خۆیان، نێردراویان گەیشتە لام و ئاگاداری کردم کە هەرقل لە دەستیان ڕایکردووە و لە ئەوپەڕی شامدا گیرساوەتەوە. هەواڵیان داومەتێ کە هەرقل لەوێوە سەربازەکانی خڕ کردۆتەوە بۆ مسوڵمانەکان. منیش وا بە باش دەزانم کە کۆمەکیان بکەم بە سەربازانێکی ناو ئێوە کە خوا پشتیان ئەستوور بکات پێیان، دوژمنەکانیان پێ بشکێنێت و ترسیان بەرێتە دڵی بێباوەڕان، دەی لەگەڵ هاشمی کوڕی عوتبەدا بکەونە ڕێ، ڕەحمەتی خواتان لێ بێت. لەو کارەشدا بە تەمای پاداشتی گەورە و خێر بن، چونکە ئەگەر سەرکەوتن ئەوە ڕزگارکردن و غەنیمەت دەستکەوتنتان بۆ هەیە و ئەگەر کوژراشن ئەوە پلەی شەهیدی و ڕێز چاوەڕوانتان دەکات. پاشان ئەبوبەکر گەڕایەوە بۆ ماڵەوە. خەڵکی دابارین بەسەر هاشمدا و ژمارەیان زۆر بوو تا گەیشتن بە 1000 کەس. ئەو کاتە ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هات بۆ لای فەرمانی دەرچوونی پێدا و سڵاوی لێ کرد و ماڵئاواییشی لێ کرد و پێی گوت، ئەی هاشم! ئێمە کاتی خۆی سوودمان لە پیر و بەساڵداچووەکان وەردەگرت و ڕاو و مەشورەتمان پێ دەکردن. هەروەها سوودمان لە گەنجەکان وەردەگرت لە لایەنی خوێن گەرمی و ئازایەتی و خۆگریەکەیانەوە. خوای گەورە هەموو ڕەوشتەکانی لە تۆدا کۆکردۆتەوە، تۆ تازە پێگەیشتووی، بەرەو خێر و چاکەت دەڕۆی، ئەگەر گەیشتی بە دوژمن خۆگر بە و خۆگریش دروست بکە. وە بشزانە تۆ هەنگاوێک هەڵناگری و شتێک سەرف ناکەی و تینوێتی و ناڕەحەتی و چەرمەسەریت لە پێناوی خوادا بەسەر نایەت مەگەر بە چاکە بۆت دەنوسرێت و خواش پاداشتی چاکەکاران ون ناکات. هاشمیش وتی، ئەگەر خوا نیازی چاکەی پێم بێت و بەو جۆرەم لێ دەکات و منیش پشت بە خوا وا دەکەم. وە من تکام وایە ئەگەر نەکوژرێم تا بتوانم لێیان بکوژم پاشان بکوژرێم ان شاء اللە. سەعدی کوڕی ئەبی وەقاس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت کە مامی بوو پێی گوت ئەی برازاکەم یەک ڕم مەوەشێنە یەک شمشێر مەدە لە کەس مەگەر مەبەستت ڕەزامەندی خوا بێت بزانە وا سەربەرزانە خەریکە لە دنیا دەردەچیت و نزیکە بگەڕێیتەوە بۆ لای خوا و دەی با کردەوەی چاکە و چاکەکاری هاوەڵت بێت لەو گەشتەتدا. سەیرکەن خۆشەویستانم لەو کاتە گرنگ و حەساسانەدا، لەو کاتە هەستیارانەدا سەرکردەکان چۆن ئامۆژگاری کەسە دڵسۆزەکانی خۆیان دەکەن، یەنی تەنانەت تیرێک مەهاوە، شمشێرێک مەوەشێنە ئەگەر نەزانی لە پێناوی کێ، بۆچی و لە پێناوی چیدا دەیوەشێنی. کەواتە زۆر گرنگە مرۆڤ ئەوەی کە لە نیات و مەبەستیدایە، هەر کارێک کە دەیکەی، هەر پلە و پایەک کە وەری دەگری، هەر پۆستێک کە پێت دەسپێردرێ، بۆ کەیف و سەفای خۆتە یان بۆ ڕەزامەندی خوایە؟ تەنانەت سواری ئۆتۆمبێلەکەت دەبی کە پاروویەک نانی حەڵاڵ پەیدا کەی، دەچیە سەر دوکانەکەت بۆ ئەوەی ڕزقێکی حەڵاڵ بۆ ماڵ و منداڵەکەت بێنیەوە، بەیانیەکەی کە دەڕۆی ناوی خوا بێنە، سوپاسی خوا بکە، بڵێ خوایە گیان بۆ ڕەزامەندی تۆ، بۆ ئەوەی ئەو ماڵ و منداڵە بە حەڵاڵ گۆشت بکەم، بە حەڵاڵ پەروەردە بکەم، نەک مەبەستێکی دنیایی ڕووت، مەبەستێک کە تەنها بریتییە لە ناو و شۆرەت و ناوبانگ و پلە و پایە دەرکەوتن. بەڵێ خۆشەویستەکانم. ئەویش وەڵامی مامی دایەوە و گوتی، نەترسی جگە لەمە مەبەستی ترم نییە، ئەگەر وانەبم لە زەرەرمەندانم، وە ئەگەر کێو بە کێو و بەرد بە بەرد و بڕینی بیابانەکان و شمشێر بازیەکانم بۆ جگە لە خوا بێت، بۆ ڕیابازی بێت، ئەوە بێگومان زەرەرمەندم. پاشان سوپاکەی دەرکرد و خۆی گەیاندە ئەبا عوبەیدە و موسوڵمانەکان مژدەی هاتنیان بە یەکتری دەدا و بەو کارە خۆشحاڵ دەبوون. ماوەیەک پاش ڕۆشتنی هاشم ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ چوو لە ناو خەڵک و بە بیلالی گوت جاڕ بدە و خەڵکی لە دەوری سەعیدی کوڕی عامیری کوڕی حوزەیم کۆ ببنەوە بەرەو جیهاد بکەونە ڕێ لە ڕۆژانێکی کەمدا. 700 جەنگاوەر لێی کۆبوونەوە. کاتێک سەعیدی کوڕی عامیر ویستی خەڵکەکە ساز بکات، بیلال ڕەزای خوای لێبێ ڕۆشت بۆ لای ئەبوبەکر و پێی گوت، ئەی جێنشینی پێغەمبەری خوا، ئەگەر تۆ بۆیە کاتی خۆی منت ئازاد کردووە لە بەندایەتی تا لەگەڵ خۆتدا بم و نەهێڵی هەستم بە هیچ کارێک خێری منی تێدا بێت، ئەوە لەگەڵتدا دەمێنمەوە. بەڵام ئەگەر لەبەر خوا منت ئازاد کردووە تا سەربەستانە بە دوای ئەو شتانەدا بڕۆم کە سوودی هەیە بۆم، دەی وازم لێ بێنە تا لە پێناوی پەروەردگارەکەمدا جیهاد بکەم، چونکە جیهاد خۆشەویستترە لەلام تا مانەوەم لێرە لە خزمەت بەڕێزتدا. ئەبوبەکریش پێی گوت، ئەگەر خۆت حەزت بە جیهاد کردنە، من فەرمانت پێ نادەم کە هەر دەبێت لە لای خۆم بمێنیەوە، بەڵام من بە بێ تۆ خۆم پێ ناگیرێ و ئەگەر هەر دەڕۆی و دەتەوێت تا قیامەت یەکتری نەبینینەوە، ئەوە کردەوەی چاک بکە بە توێشووی خۆت تا لە دنیا خوا بەردەوام باست بهێڵێتەوە و ئەگەر مردیشی پاداشتی تەواوت پێ بدات. بیلالیش پێی گوت، خوا پاداشتی چاکەت بداتەوە، چ بەخشندەیەک و چ برایەکی موسوڵمانی باشی. سوێند بە خوا ئەم هاندان و ئەمرکردن بە خۆگری و ئارامی و لەسەر هەق و لەسەر کردەوەی جوان بەردەوام بوونەت شتێکی نوێ نییە، منیش ڕاستیەکەی نامەوێت پاش پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بانگ بۆ کەسی تر بدەم و پاشان لەگەڵ سەعیدی کوڕی عامیردا دەرچوون و ئەبوبەکر فەرمانی پێدابوو کە بڕۆن بە هانای یەزیدی کوڕی ئەبو سوفیانەوە و ئەوانیش گەیشتن پێی و جەنگی عەرەبە و داشینەیان لەگەڵدا ئەنجام دا. پاش ئەوە کۆمەڵ کۆمەڵ و دەستە دەستە خەڵکی بۆ ڕۆیشتن بۆ جیهاد دەهاتن بۆ مەدینە و ئەبوبەکریش بەرەو گۆڕەپانەکانی جیهاد دەیخستنە ڕێ. هەندێک لەو کەسانە لە لادێ دوورەکانەوە هاتبوون و هەندێک تێنەگەیشتن و لاریان تێدا بەدی دەکرا بۆیە هاوەڵەکان شکاتیان بردنە لای خەلیفە و بەڵام لەگەڵ ئەوەشدا بچووکترین ناکۆکی لە نێوان ئەوان و هاوەڵاندا ڕووی نەداوە. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ڕووی دەکردە کۆمەڵگەی مەدەنی و تێگەیشتوو پێی دەگوتن، هەر کەسێک گوێی لەم تکایەمە پێی دەڵێم با واز لەو کەسانە بهێنن و سەرمەخەنە سەریان و با لەبەردەم قسە ڕەقەکانیاندا خۆگر بن یان هەر شتێکی پەلە کە ئەمانە بەدڵیان نەبێت لێیان و لە سنووریش دەرنەچووبێت پشتگوێی بخەن، چونکە خوا بەم کەسانە هەرقەل و ڕۆم لەناو دەبات و ئەمانەش براتانن. ئەگەر شتێکتان لێ بینین خۆتان بگرن و هەڵمەشاخێن بەسەریاندا، دەی ئایا بۆ دنیا و ئاخیرەت ئەمە باشتر نیە لە تۆڵە لێسەندنەوەیان؟ موسوڵمانەکان هەموو بە یەک دەنگ وتیان بەڵێ، پاشان فەرمووی ئەوانە برای موسوڵمانتانن و پشتیوانتانن لە دژی دوژمنان و مافیان هەیە بەسەرتانەوە و ئەو شتانەیان لێ قبوڵ بکەن، پاشان لەسەر مینبەرەکەی هاتە خوارەوە. خۆشەویستانم دەمەوێ سەبارەت بەم بەسەرهاتە، بەم کورتە بابەتە تۆزێک بوەستین. هەرچەندە ڕوون نییە ئەو جۆرە کەسانەی کە لە لادێکانەوە یان لە شوێنە دوورەکانەوە هاتوون هەڵسوکەوت و تەسەروف و مامەڵەیان چی بووە، چ هەڵوێستێکیان نواندووە، بەڵام سەیری ئەو ئامۆژگارییە جوانەی ئەبوبەکری پێشەوا بکەن لەم کاتەدا کە ئوممەتی ئیسلامی لە خەتەریاتدایە، سوپا و دەوڵەتی ئیسلامی لە خەتەریاتدایە، پێشەوا ئەبوبەکر ئامۆژگاری چیان دەکا؟ ئامۆژگاری ئەوەیان دەکا ڕاستیان کەنەوە وەکو خۆتان بۆ خۆتان بیر و بۆچوونتان چۆنە ئەوانیش ئاوا لێ بکەن ئنجا بیان نێرن بۆ جیهاد یان چیان پێ دەڵێ؟ پێیان دەڵێ ئەوانە براتانن بۆی هەیە خوای گەورە لەسەر دەستی ئەوانە سوپای هەڕەقل بڕوخێنێ. سوپا زۆر و زەبەلاحەکەی هەڕەقەل تێک بشکێنێ کە هەڕەشە لەسەر دەوڵەتی ئیسلامی دروست دەکا. ئەوە نیشانەی پێشەوایەکی تێگەیشتوو و فامیدە و ئاقڵمەند و زانایە. بەداخەوە جاری وایە موسوڵمانێک هەڵەیەکی بچووک یان تەسەروفاتێکی ناشایستەی لێ دەپشکوێتەوە، ئەوانەی کە لە دەوروبەرن خۆیان بە دڵسۆز دەزانن دەیکەن بە هەڵا و شتەکە لەو موسڵمانە گەورە دەکەن کە نابێ وابێ ئازیزانم. کەواتە با هەموو ئەوانەی کە هەڵسوکەوتێک، تەسەروفاتێکی ناشیرین لە موسڵمانێکی دەبینین، بەزەییمان پێدا بێتەوە، بە زمانێکی گونجاو، بە هەڵوێستێکی حەکیمانە و لێزانانە چارەسەری کێشە و گیروگرفتەکانیان بکەین. بەڵێ ئازیزەکانم، ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، لە کاتی ناردنی خالید بۆ شام و جەنگی ئەجنادەین و یەرموک لەوێ بە سەرکردایەتی خالید هاتە ئاراوە. سەرکردەکانی سوپای ئیسلام لە وڵاتی شام بە وردی چاودێری جموجۆڵی سوپاکانی ڕۆمیان دەکرد و هەستیان بە ترسناکی بارودۆخەکە کرد. لە ناوچەی جۆلان کۆنگرەیان بەست و ئەبو عوبەیدە نامەیەکی نارد بۆ خەلیفە و بارودۆخەکەی تێگەیاند، لە هەمانکاتدا هەموویان بڕیاریاندا کە لەو ناوچانەی پێشتر ڕزگاریان کردبوو پاشگەز ببنەوە و لە یەک شوێندا کۆببنەوە تا بتوانن پلانەکانی ڕۆمەکان پوچەڵ بکەنەوە و ناچاریان بکەن کە بێنە ناو جەنگێکەوە لەگەڵ هەموو موسڵمانەکاندا. عەمری کوڕی عاس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئاماژەی بۆ ئەوە کرد کە لە یەرموک کۆ ببنەوە و ڕای ئەبوبەکریش کە هات بۆیان لەگەڵ ڕایەکەی عەمردا یەکی گرتەوە. کە دیاریکردنی یەرموک بوو بۆ خاڵی کۆبوونەوەی هێزەکانی ئیسلام، بڕیاریاندا کشانەوەکان دوور بێت لە پێکدادانی دوژمن. ئەبو عوبەیدە ڕەزای خوای لێ بێ لە حمس کشایەوە، شەرحەبیل لە ئەردەن و بایەزیدی کوڕی ئەبو سوفیان لە دیمەشق کشایەوە، عەمری کوڕی عاسیش وردە وردە لە فەڵەستین کشایەوە، بەڵام نەیتوانی تا خالیدی کوڕی وەلید فریای کەوت و لە بیئرولسەبعدا سوپای ڕۆمەکانی خەریک کرد و بەو هۆیەوە جەنگی ئەجنادەینیش هاتە کایەوە. کاتێک نامەکەی ئەبو عوبەیدە گەیشتە لای ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ و بارودۆخەکەی بۆ ڕوون کردەوە، ئەویش فەرمانی دەرکرد کە بکشێنەوە بۆ یەرموک و پێی گوت، سوارەکانتان لە ناو لادێ و باخەکاندا بڵاو بکەنەوە، دوژمنان ئاستەنگ بکەن لەو شوێنانە و گەمارۆی شارەکان نەدەن تا خۆم پێتان دەڵێم. بەڵام ئەگەر لێتان هەستان، ئێوەش لێیان هەستن و پشت ببەستن بە خوا و بزانن ئەوان چ کۆمەکێکیان پێ بگات، منیش بەو چەشنە پێتان دەگەیەنم و فریاتانی دەخەم. لە ڕیوایەتێکیشدا هاتووە دەڵێت نموونەی ئێوە لەبەر کەمی ژمارەیان لێیان نادرێت، بەڵکو 10,000 جەنگاوەر لێیان دەدرێت بەهۆی گوناهکردنیانەوە، خۆتان لە گوناه بپارێزن، لە یەرموک خڕ ببنەوە و پێکەوە بنووسێن و هەریەکە لە پاڵ هاوڕێکەیدا بێت. ئامۆژگاری سدیق بۆ سوپای ئیسلام ئەوە بوو کە کۆ ببنەوە و ببن بە یەک سەرباز و بەرپەرچی هێرش و پەلامارەکانی بێ باوەڕان بدەنەوە و بە هێرش کردن و پێی وتن ئێوە هاوکارانی خودان و خوداش هاوکاری هاوکارانی دەکات و شکستیش بەسەر ئەوانەدا دێنێت کە شکستی بەرنامەکەی ئەویان گەرەکە. خۆشەویستانم لە نامەکانی سدیقدا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بۆ فەرماندەکانی سوپای ئیسلام تێبینی ئەوە دەکەین بناغەی سەرکەوتن بۆ مسوڵمانان دادەڕێژێت بە گوێڕایەڵیکردنی خودا یەکەمین شت، شکستیش دەبەستێتەوە بە سەرپێچی و گوناهەوە. یان بڕیاری کۆبوونەوەی سوپاکانی ئیسلام لە یەک جێگادا بۆ ئەوە بوو تا دوژمنانی ئیسلام پەرش و بڵاوی سوپاکان بە هەل نەزانن و هەر یەکە لە لایەکەوە ماندوو نەکەن و دواتر لە ناویان نەبەن. هەروەک دیاریکردنی یەرموک بەڵگەیە لەسەر دیراسەکردنی سدیق بۆ بوارەکانی جوگرافیای ناوچەکە، ئەمەش تێگەیشتنی جەنگی سدیقە و خوای گەورە خستوویەتە زیهن و هۆشیەوە. خۆشەویستەکانم، لە نامەکانی ئەبوبەکری ڕاستگۆدا، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، بۆ فەرماندەکانی سوپای ئیسلام، تێبینی ئەوە دەکەین بناغەی سەرکەوتن بۆ موسوڵمانان دادەڕێژێت بە گوێڕایەڵی کردنی خوا یەکەمین جار، شکستیش دەبەستێتەوە بە سەرپێچی و گوناهەوە. بەڵێ هەرواشە، مرۆڤ هەتا گوێڕایەڵی خوای پەروەردگار بێ، خوای گەورە زیاتر پشتی دەگرێ، وە هەتا گوناه بکا، گوناه زیاتر پشتی دەشکێنێ. یان بڕیاری کۆبوونەوەی سوپاکانی ئیسلام لە یەک جێگادا بۆ ئەوە بووە تا دوژمنانی ئیسلام پەرش و بڵاوی سوپاکان بە هەل نەزانن و هەریەکە لە لایەکەوە ماندوو نەکەن و دواتر لە ناویان بەن. هەروەک دیاریکردنی یەرموک بەڵگەیە لەسەر دیراسەکردنی سدیق بۆ بوارەکانی جوگرافیای ناوچەکان، ئەمەش تێگەیشتنی جەنگی سدیقە و خوای گەورە خستویەتیە دڵی ئەبوبەکرەوە کە یەرموک دیاری بکا بۆ ئەوەی هەموو سوپاکانی ئیسلام لەوێدا کۆببنەوە. ئازیزانم بڕیاریشی دا کە خالید بەهۆی سوپاکەیەوە خۆیان بگەیەنێتە شام و ببێتە فەرماندەی گشتی سوپاکانی ئیسلام، چونکە کاری شام زۆر گران بوو، پێویستی بە سەرکردەیەکی وا هەبوو کە توانای ئەبو عوبەیدە و زیرەکی عەمر و ئەزموونی عەکریمە و پەلامارەکانی یەزیدی تێدا بێت، هەروەک خاوەنی توانای سەربازی سەرکەوتوو بێت بۆ یەکلاییکردنەوەی کارەکان. ئەزموونێکی دوور و درێژی هەبێت لە چارەسەرکردن و یەکلاییکردنەوەی جەنگەکان و هێرش و پەلاماردا. بۆیە بڕیاری ئەبوبەکری ڕاستگۆ هاتە سەر هەڵبژاردنی خالید و نامەی بۆ نارد بۆ عێراق و ئەویش بە وردی گوێڕایەڵی سدیقی کرد سوپاکەی گەیاندە ناو جەرگەی شام پاش ئەو گەشتە سەربازییە قورسەی بە ناو بیابانی وشک و بێ ئاودا کردی کە لە مێژوودا بێ وێنە بووە وەکو پێشتر لە ئەڵقەکانی ڕابردوودا ئاماژەمان بۆ کرد. بەردەوام کۆمەکییەکانی پێشەوا سدیق لەگەڵ پلانە جەنگییە پێشکەوتووەکانیدا دەگەیشتە شام و بەرپەرچی شێوازە تەکنیکی و وردییەکانی دوژمنانی دەدایەوە کە دەیانویست بەو هۆیەوە لە ئامانجەکانی لای بدەن. تەنانەت سەرکردەکانی ڕۆم دەیانگوت وەڵڵاهی دەبێت ئەبوبەکر بە جۆرێک خەریک بکەین کە بیر لەوە نەکاتەوە سوپا بنێرێت بۆ سەر زەوی ئێمە و ئەبوبەکریش وەڵامی دەدانەوە دەیگوت وەڵڵاهی گاورەکان خەریک دەکەین تا نەیانپەرژێت بە قسەی وەسوەسەی شەیتان بکەن بە خالیدی کوڕی وەلید. ئەو کۆمەڵە ئاڕاستە و بڕیارانەی پێشەوا سدیق ڕەزای خوای لێ بێ کۆمەڵێک ئامانجی پێکا، لەوانە، کۆکردنەوەی سوپاکانی ئیسلام لە شام. لەژێر فەرماندەیی خالیدی کوڕی وەلیددا کردنی بەیەک و شوێنی کۆبوونەوەکەشیانی دیاری کرد، ئەمەش بەرچاو ڕوونی پێشەوا ئەبوبەکر دەردەخات لە بواری جوڵانی سوپاکاندا کاتێک لە مەدینە ناردنی بە جیاجیا ناردنی و دوور بوون لە یەکەوە و لەسەر شێوەی سەرەڕم یان شێوەی پانکەیی داینان کە لە زاراوەی سەربازی هاوچەرخدا پێی دەڵێن جوڵانی سوپا. ئەو کاتەی کاتی پێکدادان و گەیشتن بە دوژمن هاتە پێشەوە هەموویانی لە یەکتر نزیک کردەوە لە جێگەیەکدا کە خۆی بۆی دیاری کردن. ئەمەش توانای سەرکەوتوویی ئەو پیاوە دەردەخات لە بەکارهێنانی سوپادا کە ئەمڕۆ لە زاراوەی سەربازیدا بە ستراتیژی ناوی هاتووە. ئەبوبەکری ڕاستگۆ وەک ڕابەری گشتی جەنگاوەرانی ئیسلام هەوڵی ئەوەی دەدا کە ئامادەیی دەروونی واتا مەعنەوی هەبێت لەناو جەنگەکاندا، ئەمەش بە فەرمانەکانی کە ناسرابوون بە فەرمانی ژیرانە و وردبینی و زیرەکی، نابینایی و خێرا تێگەیشتن لە بارودۆخی سەربازی جەنگەکان. بە دواییدا جوڵانی سوپا پڕاوپڕ بەو شێوەیەی بارودۆخەکە دەیخوازێ، یان زیرەکی لە هەڵبژاردنی فەرماندەکاندا کە بەڕاستی متمانەیەکی تەواو لە نێوان ئەو و ئەواندا دروست ببوو کە بیر و بۆچوون و حەز و ئارەزوو و نیازەکانی ئەویان جێبەجێ دەکرد بە جۆرێک کە وەک بڵێی خەلیفە خۆی لەو شوێنەیە. بە جۆرێک کە سوپاکە و سەرکردەکانیش وا هەستیان دەکرد کە لە گەرمەی جەنگەکاندا ئەبوبەکریان لەگەڵدایە. سەرکردایەتیان دەکات و فەرمان دەردەکات بۆیان، بۆیە هەموو کارەکانیان پڕاوپڕ لەگەڵ نیازەکانیاندا یەکیان دەگرتەوە. کاتێک ئەبوبەکری ڕاستگۆ، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، نامەی نارد بۆ خالید، پێی ڕاگەیاند کە دەبێت سەرۆکایەتی سوپای ئیسلام بکات بە گشتی لەوێ. لە هەمانکاتدا نامەیەکیشی نارد بۆ ئەبو عوبەیدە، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، هەواڵی ئەوەی پێدا کە خالیدی کردووەتە فەرماندەیان و دەبێت لەمەولا گوێڕایەڵی بن و سەرپێچی نەکەن. و هۆکاری دەستنیشانکردنی خالیدیشی بۆ ڕوون کردنەوە و لە نامەکەدا نووسیویەتی. من خالیدم کردۆتە فەرماندەی سوپا لە جەنگ دژی ڕۆمەکان، لە قسەی دەرمەچۆ، فەرمانەکانی جێبەجێ بکە، من کردوومە بە بەرپرس بەسەر تۆوە، بەڵام دەشزانم تۆ لەو چاکتریت، بەڵام جۆرە هونەر و لێزانینێکی جەنگی لەودات بەدی دەکەم کە بەو جۆرە لە تۆدا بەدی ناکەم، خوای گەورە ڕێگەی سەرفرازی بە ئێمەش و ئێوەش نیشان بدات. والسلام علیکم و رحمە اللە و برکاته. نامەکەی خالیدیش بۆ ئەبو عوبەیدەی برای و ڕێگەی بڕی لە عێراقەوە بەرەو شام و لە دووتوێیدا باوەڕی لا پتەو و دنیانەویستی لە خۆ گرتبوو، کە ئەمەش دەقەکەیەتی بۆ ئەبو عوبەیدەی جەڕاح لە خالیدی کوڕی وەلیدەوە، السلام علیکم، من سوپاسی ئەو خودایە دەکەم کە جگە لە ئەو خوایەکی تر نییە، پاشان داوای دڵنیایی و دڵئارامی بۆ خۆمان و تۆش دەکەم، لەو ڕۆژە پڕ لە ترسناکەی ژیانی دنیادا، نامەی خەلیفەم بۆ هاتووە کە تێیدا فەرمانم بەسەردا دەدات کە بەرەو شام بڕۆم ببمە سەرکردەی سوپاکانی و بەرپرسی کارەکان. دەسا سوێند بە خوا نە داوام کردووە و نە ویستوومە و نە لەو بارەیەوە شتێکم نووسیوە بۆی و تۆ ڕەحمەتی خوات لێ بێت لەسەر ئەو حاڵەتەی خۆت دەمێنیتەوە و نافەرمانی و نەیاریت ناکرێت و بەبێ تۆ هیچ کارێک ناکەین تۆ گەورەیەکیت لەسەر گەورەکانی ئیسلام. و چاکە و لێهاتوویت نکۆڵی لێ ناکرێ، بەبێ ڕا و بۆچوونی تۆ کار ناڕوات، خوای گەورە ئەو نیعمەت و بەخشانە تەواو بکات کە داویەتی بەسەر ئێمە و تۆشدا، وە ڕەحم و بەزەییشی بە ئێمە و تۆشدا بێتەوە و لە سزای ئاگر بمان پارێزێت، والسلام علیکم ورحمە اللە وبرکاته. بەڵێ ئازیزانم. خالیدی کوڕی وەلید لەگەڵ پەیامنێرەکەشیدا پەیامێکیشی ناردبوو بۆ خەڵکی شام و تێیدا پێی گوتن، پاشان، من داوا دەکەم لەو خوای کە بەهۆی ئیسلامەوە عیززەتی پێ بەخشیوین و بە ئاینەکەی شەڕەفمەندی کردووین، بە پێغەمبەرەکەشی ڕێزداری کردووین، بە باوەڕ بەرزی کردووینەوە، ئەمەش لە ڕەحمەت و سۆزی فراوانی پەروەردگارمانەوەیە، زیاتر بەخششەکانی ببارێنێت بەسەرماندا و تەواوی بکات. ئەی بەندەکانی خوا! سوپاسگوزاری خوا بن بۆتان زیاد دەکات. بەرەو ڕووی بڕۆن لە کاتی بێوەی و خۆشیتاندا تا بەردەوامی کات لەسەرتان، هەردەم لە سوپاسگوزاران بن لەسەر بەخششەکانی خوا. نامەی خەلیفەم بۆ هاتووە کە فەرمانم پێ دەدات خۆم و سوپاکەم بگەیەنمە شام و بێم بۆ لاتان، منیش خۆم کۆ کردۆتەوە و وابزانن وڵاخەکەم لە لاتانە. مژدە بدەن کە خوا پەیمانی خۆی دەباتە سەر، پاداشتان پێ دەدات، خوای گەورە ئێمەش و ئێوەش بەم بیروباوەڕە بپارێزێت و ئێمەش و ئێوەش لەسەر ئیسلام ڕاوەستاو بکات و جوانترین پاداشتی جیهادکاران بە ئێمەش و ئێوەش ببەخشێ والسلام علیکم ورحمە اللە وبرکاته. کاتێک عومەری کوڕی توفەیلی ئەزدی هەردوو نامەکەی گەیاند و خوێندیەوە بۆ موسوڵمانان و پاشان دایە دەستی ئەبو عوبەیدە ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ ئەویش نامەکەی خوێندەوە و وتی بارک اللە بۆ خەلیفەی پێغەمبەری خوا لەسەر ئەم ڕایەی و سڵاوی خواش لە خالید بێ. ئەم هەڵسوکەوتەی ئەم دوو پیاوە مەزنە مانای برایەتی موسوڵمانانمان بۆ دەردەخات. کە لە یەک خواناسی ڕاستەقینە هەڵقوڵاوە و دەورە دراوە بە پەرژینی ڕەوشتی جوان کە هاوەڵانی پێغەمبەری خوای لەسەر بووە وە خالید هیچ خۆی لێ نەگۆڕاوە یان هەست بە بەرزی بکات بەسەر براکانیدا بەهۆی ئەو هەموو سەرکەوتنانەی لە عێراق و متمانەی تەواوی خەلیفە پێی، نەخێر. بەڵکو دان بە چاکەی چاکاندا دەنێت و گوێڕایەڵی خۆی بۆ ئەبو عوبەیدە دووپات دەکاتەوە کە لە جێی ئەو دەبێتە ئەمیر. لە بەرامبەر ئەمەشدا ئەبا عوبەیدە دەبینین کە چۆن پیرۆزبایی ئەم کارە نوێیە لە خالید دەکا و سڵاوی بۆ دەنێرێ. ئەمە مانای ئەوە دەگەیەنێ ئازیزانم کە خالید و ئەبو عوبەیدە لە بەرژەوەندی تاکەکەسی خۆیان داڕنیوە لە پێناو بەرژەوەندی ئوممەتی ئیسلامدا و مەبەستیان لە هەموو کارەکانیاندا ڕەزامەندی خوا بووە و بەس. لەمەشدا وانەیەکی مەزن هەیە بۆ ڕۆڵەکانی ئەم ئوممەتە لە حوکمڕانیدا، بزوتنەوە و لایەنەکان و مامۆستا و بانگخوازەکان، سەرکردە و سەرۆک خێڵەکان لە هەڵسوکەوتیان لەگەڵ یەکتریدا لە کاتی دانان یان لابردن یان دوورخستنەوە. ئازیزانم بەڕاستی وانەی زۆر گرنگ لەم بەسەرهاتەدا هەیە، بەڕاستی پەندی زۆر گەورە لەم بەسەرهاتەدا هەیە، خۆزگە برا گەورەکانی ئێمە، خۆزگە کەسە دڵسۆزەکانی ئێمە، خۆزگە ئەوانەی کە بە خۆیان دەڵێن موسوڵمان و بە خۆیان دەڵێن ئیسلامی کاتێک کە برایەک دەکرێ بە برا گەورە بەسەریانەوە، کەسێک دادەنرێ بەسەریانەوە بەم ڕوحە، بەم ئیمانە، بەم شێوەیە هەڵسوکەوت و مامەڵە بکەن لەگەڵ یەکتریدا. چەند خۆشە. چەند گرنگە کە تۆ دەکرێی بە برا گەورە بەسەر کەسێکەوە خۆت لێ نەگۆڕێ و شان و شەوکەتی خۆت دەرنەخەی و پێت وابێ کەس لە تۆ چاکتر نییە. چەند خۆشە کاتێک کەسێکیش دەکرێ بە برا گەورە بەسەرتەوە دڵت نەگوشرێ و هەست بەو پەڕی ئارامی بکەی و پێت وابێ ئەو کەسە شایستەی ئەو شوێنەیە و شایستەی ئەوەیە کە ئەو پلە و پایەی بدرێتە دەست. بەڵام داخی گرانم ئەوەی کە دەیڵێین لە ئەرزی واقیعدا ئەمڕۆ زۆر کەمە، زۆر دەگمەنن ئەوانەی کە کاتێک لە پلە و پایەکی دەسەڵات، دوور دەخرێنەوە زۆر بە زەحمەت دەتوانن قبوڵی بکەن. خۆشەویستانم لە ئەڵقەی ئەمڕۆدا دەمەوێت تیشکێکیش بخەینە سەر جەنگێک کە بە ناوی جەنگی ئەزنادەین بوو. خالید کە گەیشتە شام و بوسرای ڕزگار کرد و لەگەڵ فەرماندەکانی ئیسلامدا کۆبۆوە کە ئەبو عوبەیدە و شەرحەبیل و یەزیدی کوڕی ئەبو سوفیان بوون بارودۆخە سەربازییەکەی هەڵسەنگاند. و شارەزای وردەکارییەکانی بوو، هەروەک ئاگاداری ڕای عەمری کوڕی عاس بوو کە دەیویست بە کەناری دەریای ئەردەنەدا بکشێتەوە و بگاتەوە ناو سوپاکانی تری ئیسلام، خۆشی لابدات لە پێکدادان لەگەڵ ڕۆمەکاندا، کە سەرکردەی سوپای ڕۆمەکان هەوڵی دەدا سوپاکەی عەمر ڕاکێشێتەوە ناو جەنگی یەکلاکەرەوە، بەڵام عەمر زۆر وریاتر بوو دەیزانی کە بەرژەوەندی ئەو نییە جەنگ و پێکدادان لەم کاتەدا بکات، چونکە سوپاکەی لە 7000 کەس تێنەدەپەڕی بەڵام سوپای ڕۆم زۆر لەو ژمارەیە زیاتر بوون. پاش ئەوەی خالید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بارودۆخەکەی هەڵسەنگاند بینی دوو کاری لەبەردەمدایە دەبێت یەکێکیان هەڵببژێرێ یەکەمیان یان دەبێت خۆی بگەیەنێتە سوپاکەی عەمر و پێکەوە جەنگی یەکلاکەرەوە ئەنجام بدەن لە فەڵەستین و سوپای مەزنی ڕۆم لەناوبەرن دووەمیان لە شوێنی خۆی بمێنێ و چاوەڕوان بکات تا عەمر پاشەکشەی تەواو دەکات و دێتەوە بۆ لایان و پاشتر پێکەوە چاوەڕوانی سوپای ڕۆم بکەن کە لە دیمەشقەوە بەرەو ڕوویان دەهاتن. بەڵام خالید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ وای بە باش زانی ڕای یەکەم هەڵبژێرێت، چونکە سەرکەوتن بەسەر ڕۆمەکاندا لە فەڵەستین و پەرش و بڵاوکردنی ڕێگە بە موسوڵمانەکان ئاسان دەکات کە پاشەکشە بکەنەوە و جێگاکانیان تۆکمە بکەن و بگەنە ئاستێک بتوانن ببنە جێگای هەڕەشە و ترس بۆ سوپای ڕۆمەکان و وای لێ بکەن کە لە دوای خۆشی بترسێت و هەوڵی ئەوە بدات کە لە دواوە لێی نەدرێت و ناچار بێت هەوڵی بەرگری بدات دوای ئەوەی کە پێشتر هێرشبەر بووە. لە یەرموکەوە خوار بۆوە بەرەو دەشتی فەڵەستین، دوای ئەوەی فەرمانی بۆ عەمر دەرکرد کە پاشەکشە بکات و سوپای ڕۆم بەرەو پێشهاتن ناچار بکات تا سوپاکەی ئەم فریای دەکەوێت و پێکەوە سوپای ڕۆم دەدەن بەیەکدا، بۆیە عەمر بەرەو ئەجنادەین گەڕایەوە. کاتێک سوپای خالید گەیشتە لای عەمر بە هەردوو لاوە ژمارەیان گەیشتە نزیکەی 30,000 جەنگاوەر. وە گەیشتنی خالید لە کاتێکی زۆر گونجاودا بوو، لەو کاتەدا بوو کە سوپای عەمر ناچاری پێکدادان بوو، ڕۆمەکان و خالید بە سوپا سەرەکیەکەیەوە گەیشت و جەنگێکی زۆر دژوار دروست بوو و لێهاتوویی سەربازی هەردوو سەرکردەی گەورە خالید و عەمر خوا لێیان ڕازی بێت ڕۆڵێکی گرنگی هەبوو لە سەرکەوتنی یەکجاری موسوڵمانەکان و بە جۆرێک کە هێزێکی تایبەت توانی خۆی بکات بە ناو ڕیزی سەربازەکانی ڕۆمدا تا گەیشتنە سەرکردەی ڕۆمەکان و کوشتیان، و بە کوشتنی ئەو سەرکردەیە توانای خۆگری و بەرگری ڕۆم کوژایەوە و هەر یەکە و بە لایەکدا ڕایان کرد. جەنگی ئەجنادەین یەکەمین جەنگی گەورە بوو کە لە نێوان موسوڵمانەکان و ڕۆمەکاندا لە وڵاتی شام ڕوویدا، و کاتێک هەواڵی تێکشکانەکەیان گەیشتە هێرقل کە لەو کاتەدا لە حمص بوو هەستی بە گەورەیی کاریسەکە کرد. خالید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ نامەیەکی نارد بۆ جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و هەواڵی سەرکەوتنی موسڵمانانی پێ ڕاگەیاند وتی بۆ عەبدوڵڵا ئەبوبەکر جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە خالیدی کوڕی وەلیدەوە شمشێری خوا بۆ سەر گەردنی بێ باوەڕان پاشان السلام علیکم. من سوپاسی ئەو خوایەت بۆ دەکەم کە جگە لەو خوای تر نیە، پاشان من ئاگادارت دەکەم ئەی صدیق کە ئێمە لەگەڵ بێ باوەڕان تێک هەڵپڕژاین کە سەربازێکی بێ شوماریان بۆ کۆکردبووینەوە لە ئەجنادەین کە خاچەکانیان بۆ بەرز کردبۆوە و کتێبەکەیان هەڵبڕیبوو سوێندیان بە خوا خواردبوو کە ڕانەکەن تا نەمانشکێنن یان لە وڵاتەکەیان ڕاومان نەنێن و ئێمەش پشت ئەستوور بە خوا بۆیان دەرچووین لە سەرەتاوە ڕم بەدەستەکان و پاشان شەڕە شمشێر و لە هەموو کون و قوژبن و جێگایەکدا بەرامبەریان وەستاین. سوپاسی خوا دەکەم لەسەر سەرخستنی ئایینەکەی و لووتشکاندنی دوژمنانی، چاکەکاری لەگەڵ دۆستەکانیدا، والسلام علیکم ورحمە اللە وبرکاته. کاتێک ئەو نامەیە گەیشتە خەلیفە ئەبوبەکر یەکجار دڵخۆش بوو. زۆریش سەرسام بوو وتی سوپاس بۆ ئەو خوای موسوڵمانانی سەرخست و چاو و دڵی ڕۆشن کردم پێی. قۆڵی دووەم جەنگی یەرموک. سەرکەوتن لە جەنگی ئەجنادەین نۆبەرە کرا. دوای ئەوەی ئەو سەرکەوتنە گەورەیەی دەستی موسوڵمانان ڕوویدا، ڕۆمەکان تێکشکان و باوەڕدارانیش زۆر دڵنیا بوون بەهۆی ئەو سەرکەوتنە گەورەوە. لەسەر بڕیاری جێنشینی پێغەمبەری خوا، صلی اللە علیه وسلم، سوپای موسڵمانەکان لە یەرموکدا کۆبوونەوە، ڕۆمەکانیش بە فەرماندەیی تیرۆر لە واقیسەدا بەزین و سەربازگەیان دروست کرد لەو جێگەیەدا کە شوێنێک بوو لە زۆر لاوە دەتوانرا لێیان بدرێت و بڕفێنرێن و بواری ڕاکردنیشی تێدا کەم بوو. لەوێدا هێزەکانی هەردوولا بریتی بوون لە، موسڵمانەکان 40,000 جەنگاوەر بوون و هەندێک دەڵێن 45,000 بە سەرکردایەتی خالیدی کوڕی وەلید، ڕۆمەکانیش ژمارەیان 240,000 چەکدار مەزەندە کراوە بە فەرماندەیی تیدۆر. پێش جەنگەکە موسڵمانەکان گەیشتنە یەرموک و سەربازگەیان تێدا دروست کرد و ڕۆمەکانیش لەگەڵ فەرماندەکەیاندا کە لە کەناری خوارووی دەریا سەربازگەیان دروست کرد. عەمری کوڕی عاسیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ وتی، مژدەتان بدەمێ ئەی خەڵکینە، وەڵڵاهی ڕۆم گەمارۆ درا، وە کەم جاریش گەمارۆ دراوە و گەمارۆ دراو تووشی خێر دەبێ. خالید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ شێوازێکی نوێی گرتە بەر کە پێشتر عەرەب شتی وایان نەکردبوو، شێوازی بەش بەش کردنی کەرادیس لە کارەکەیدا لە پلانەکەیدا بەکارهێنا. سوپاکەی کردە 36 بەشەوە تا 40 بەش. سوپاکەشی بەم جۆرە ڕیز کرد، فیرقەیەک کە دە تا 20 کوردۆز بوو، ئەمیرێک سەرکردەیەکی هەبوو. کەرادیس هەزار جەنگاوەر کە ئەمیرێک سەرکردەیەکی هەبوو. سوپاکەشی کرد بە 40 کوردۆز بەم شێوازەی خوارەوە. یەکەم، فیرقەی ناوجەرگە کە 18 کوردۆز بوو بە سەرکردایەتی ئەبو عوبەیدەی کوڕی جەڕاح بە هاوکاری عەکریمەی کوڕی ئەبو جەهل و قەعقاعی کوڕی عەمر. فیرقەی دەستە ڕاست لە دە کە کوردۆز پێکهاتبوو و بە سەرکردایەتی عەمری کوڕی عاس و شەرحەبیلی کوڕی حەسنە. سێیەم، فیرقەی دەستە چەپ لە دە کوردۆز پێکهاتبوو بە سەرکردایەتی یەزیدی کوڕی ئەبو سوفیان. چوارەم فیرقەی پێشەوە پێکهاتووە لە ئەسپسوارەکانی پێشی بەرەکانی جەنگ و ئەرکیشی چاودێری و ئاگاداری و پاراستنی سوپایە لە نووسان بە دوژمنانەوە، بۆیە ئەم فیرقەیە بچووک و سووکە. پێنجەم فیرقەی دواوە لە 5000 جەنگاوەر پێکدێت واتە پێنج کردۆز و بە سەرکردایەتی سەعیدی کوڕی یەزید و ئەرکیشی سەرپەرشتی کاری ئیداری و دادگایی کە ئەبوو دەرداء بوو خوا لێ ڕازی بێ لەگەڵ کاری دارایی کە عەبدوڵای کوڕی مەسعود بوو ئەرکیشی بەڕێوەبردنی ئیش و کاری چێشت و خواردن و کۆکردنەوەی غەنیمەتەکان بوو و قورئان خوێندن کە میقدادی کوڕی ئەسوەد دەگەڕا بەناو جەنگاوەراندا و سوڕەتی ئەنفال و ئایەتەکانی جیهادی بەسەردا دەخوێننەوە تا بەردەوام ورەیان بەرز دەکاتەوە. وە هەروەها وتاربێژی سوپا ئەبو سوفیانی کوڕی حەڕب بوو کە بەسەر ڕیزەکاندا دەگەڕا وتاری دەدا و هانی خەڵکەکەی دەدا بۆ جیهاد و کوشتار. فەرماندەی گشتیش پێکهاتووە لە خالیدی کوڕی وەلید لە ناوەڕاستی سوپاکەدا بوو، بە دەوریشیدا گەورە هاوەڵان بوون، سوپای ئیسلامی بە شێوەیەکی جوان ئامادە کرا بە فەرماندەیی خالیدی کوڕی وەلید و هەموو ئامادەکارییەکی ساز کرد و هەر سەرکردەیەک دەگەڕا بەناو کۆمەڵەکەی خۆیدا و سووری دەکردن لەسەر خۆڕاگری و ئارامی و ناڕەحەتیەکانی جیهاد. فەرماندە سەربازیەکانی موسوڵمانەکان بە جۆرێ بۆ ئەم جەنگەیان دەڕوانی کە جەنگێکی زۆر گەورە و یەکلاکەرەوەیە و خالیدیش چاک دەیزانی کە ئەگەر لەم جەنگەدا بتوانێت ڕۆمەکان هەڵبکەنێت لە شوێنەکانیان ئەوە ئیتر بەردەوام لە سەرکەوتندا دەبێت و ئەگەر بشکێت ئەوە هەرگیز سەرکەوتوو نابێت، واتا شکاندنی ڕۆم لەم جەنگەدا واتا شکاندنیان لە هەموو وڵاتی شامدا و دواتر بە ئاسانی وڵاتی شام ڕزگار دەکرێت و دەروازەیەکیش دەبێت بۆ ڕزگارکردنی میسڕ و ئاسیا و تەنانەت ئەوروپاش. خۆشەویستانم. لە ئەڵقەی ڕابردوودا باسمان لە ئامادەکارییەکانی جەنگەکە کرد کە سوپای ئیسلام بە سەرکردایەتی خالیدی کوڕی وەلید لە یەرموک و لە وڵاتی شام ئامادەی ڕووبەڕووبوونەوەی سەخت و دژوار بوو لەگەڵ سوپای بێشوماری ڕۆمەکاندا. خۆشەویستانم، ئامادەکردنی سوپا بە تەنها لە ڕووی پێکهاتەی سەربازی و تاکتیکی سەربازییەوە ناتوانین بڵێین ئامادەکردنێکی تێر و تەسەل و تەواوە. لایەنێک هەیە کە دەبێ بەردەوام ڕەنگ بداتەوە لە سوپای موسوڵمانان و ئیسلامدا کە ئەویش لایەنی بیروباوەڕە، کە ئەوەیە داینەمۆی سەرکەوتنی سوپای موسوڵمانان بەسەر بێباوەڕاندا. خۆشەویستانم. کاتێک کە هەردوو کۆمەڵەکە کەوتنە بەرچاوی یەکتر و دەرکەوتن لە یەکتری، ئەبو عوبەیدە ئامۆژگاری موسوڵمانەکانی کرد دەیگوت، بەندەکانی خوا، ئێوە خوا سەربخەن ئەویش سەرتان دەخات و ڕاوەستاوتان دەکات. وە پەیمانی خوا ڕاستە. ئەی کۆمەڵی گەلی موسوڵمانان ئارامیتان هەبێت چونکە هەر بە ئارامی لە بێ باوەڕان ڕزگارتان دەکات و خواشتان لێ ڕازی دەبێت و لە ئابڕوچوونیش پارێزراو دەبن. ڕیزەکانتان مەشێوێنن و هەنگاوێک مەچنە پێشەوە و دەست بە جەنگ مەکەن تا ئەوان دەست پێ نەکەن و سەرەتا ڕمبەدەستەکان خۆیان ئامادە دەکەن و خۆتان بپارێزن بە قەڵغانەکانتان و زۆر بێدەنگ بن مەگەر زیکر و یادی خوا بکەن لە دڵی خۆتاندا تا فەرمانی منتان بۆ دێت ان شاء اللە. معاذی کوڕی جەبەلیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ڕۆیشتە ناو خەڵکەکە و بەردەوام بیری دەخستنەوە و دەیگوت، ئەی پیاوانی قورئان و قورئان لەبەران، پشتیوانانی ڕێنومایی و دۆستانی هەق و ڕاستی، ڕەحمەت و سۆزی خوا بە ئاوات خواستن دەست ناکەوێت، لێخۆشبوونیش نییە مەگەر بۆ کەسێک ڕاست بکات. ئەی ئایا گوێتان لە فەرمایشتی خوای گەورە نەبووە کە دەفەرموێت، وعد اللە الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنهم فی الارض کما استخلف الذین من قبلهم، سورەتی نور ئایەتی 55؟ واتە، خوا پەیمانی داوە بە باوەڕدارانتان ئەوانەی کاری چاکەشی پێ دەکەن کە سەریان بخات هەروەک چۆن پێش ئێوەشی سەرخست، شەرم بکەن لە خوا ڕەحمەتتان لێ بێ لەوەی بتان بینێت هەڵدێن و ئێوەش لەبەردەستیدان، بێجگە ئەو ڕێگەیەکی ترتان نییە و جگە لەویش کەس نییە سەرتان خات. عەمری کوڕی عاسیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ڕووەو سەربازەکانی دەیگوت، ئەی موسڵمانان! سەر داخەن و لەسەر ئەژنۆ بوەستن و ڕمەکانتان بەرز بکەنەوە، ئەگەر هێرشیان بۆ هێنان لێیان گەڕێن تا نزیک دەبنەوە و ئەو کاتە شێر ئاسا پەلاماریان بدەن. سوێند بەو کەسەی بە ڕاستکردن لە گەڵی ڕازی دەبێت و پاداشتیشی لەسەر دەداتەوە، ڕقیشی لە درۆکردنە و سزاشی لەسەر دەدات و پاداشتی چاکە بە چاکە دەداتەوە و بیستوومە کە موسوڵمانان هۆز بە هۆز و قەسر بە قەسر ڕزگاری دەکەن نەتانترسێنێت، چونکە ئەگەر ئێوە ڕاست بکەن هەر یەکە و بە لایەکدا هەڵدێن. ئەبو سوفیانیش دەیگوت، ئەی کۆمەڵی موسوڵمانان! ئێوە ئێستا لە ناو خاکی عەجەمدان و لە کەس و کار دەستان بڕاوە و لە ئەمیرولموئمینین کۆمەکیەکانی دوور کەوتوونەتەوە، وەڵڵاهی کەوتوونەتە بەر کەڵبەی دوژمنێکی زۆر بێ شومار و زۆر ڕقیان لێتانە، چونکە ئێوە بێ ماڵتان کردوون، بێ منداڵتان کردوون، بێ ژنتان کردوون. سوێند بە خوا کەس لە دەستی ئەوان ڕزگارتان ناکات. سبەینێش ناشگەنە ڕەزامەندی خوا مەگەر بە ڕاستکردنتان لەم ڕووبەڕووبوونەوەدا و خۆگری لە ناو سەنگەرەکانتان و بە شمشێرەکانتان بەرگری بکەن و یارمەتی یەکتریش بدەن ئەوەش قەڵای ئێوە دەبێت. پاشان ڕۆیشتە ناو ئافرەتەکان و ئامۆژگاری کردن و پاشان گەڕایەوە و هاواری کرد ئەی کۆمەڵی گەلی موسوڵمانان ئەوەی دەیبینن وا هاتە پێشەوە ئەمە پێغەمبەری خوا و بەهەشتە لەبەردەمتاندایە و ئەوەش شەیتان و سزای سەختی خوایە لە دواتانەوەیە، پاشان ڕۆیشتەوە شوێنی خۆی، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. ئەبو هوڕەیڕەش ڕەزای خوای لێ بێ ئامۆژگاری خەڵکەکەی دەکرد و دەیگوت، خێراکەن، خێراکەن بگەنە حۆریەکانی بەهەشت و میوانداری پەروەردگارتان لە بەهەشتی پڕ ناز و نیعمەتدا، پەروەردگارتان لە هیچ شوێنێکدا ئەوەندەی ئەم کاتە پێی خۆش نییە بتانبینێت، بۆ ئارامگرانیش چاکەی خۆیان هەیە. ئەبو سوفیانیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەسەر ڕیزەکاندا دەگەڕا و لەبەردەم هەموو کردۆسێکدا دەوەستا و دەیگوت، اللە، اللە، لە پارێزگارانی عەرەب، پشتیوانانی ئیسلام، ئەوانیش پارێزگاری ڕۆمانن و پشتیوانانی بێباوەڕی، خوایە ئەمە یەکێکە لە ڕۆژەکانت، خوایە سەرکەوتنت ببارێنە بەسەر بەندەکانتدا. یەکێک لە گاورە عەرەبەکان بە خالیدی گوت، ڕۆمەکان چەند زۆرن و موسڵمانەکانیش چەند کەمن؟ خالیدیش وتی، لە ناو چی؟ بە ڕۆمەکان دەمترسێنیت؟ زۆری سوپا بە سەرکەوتنە و کەمیش دەبن بە سەرشۆڕی نەک بە ژمارەی چەکدار. وەڵڵاهی ئاواتم ئەوەیە ئەشقەڕ، ئەسپەکەی خالید، نەخۆشی ڕێگای دوور بوو، چاک بێتەوە ئیتر چش هێزی ڕۆم دوو بەرامبەر ببنەوە. بەڵێ، خالید مەبەستی ئەسپەکەی خۆی بوو، بە مانای ئەوەی وەڵاهی ئاواتم ئەوەیە ئەسپەکەم چاک بێتەوە، ئیتر چش هێزی ڕۆم ئەگەر دوو ئەوەندەی ئێستاش بێ. معاذی کوڕی جەبەل ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەر کاتێک گوێی لە دەنگ و هاواری ڕوهبان و قەشەکان بایە دەیگوت، خوایە قاچە لەرزەیان پێ بخەیت و دڵیان ڕاچڵەکێنە، ئارامیش بەسەر ئێمەدا ببارێنە، خواناسیمان تێدا بڕوێنە و گەیشتن بە دیدارت خۆشەویست بکە لە لامان، ڕازیمان بکە بە قەزا و قەدەر. بەڵێ خۆشەویستانم، ڕۆم بە کەش و فشێکەوە هات و لە زۆریاندا دەشتەکەیان بە تەواوی داگیر کردبوو، لە شێوەی پەڵە هەورێکی ڕەشدا بوون، بە هەموو دەنگیانەوە هاواریان دەکرد، قەشە و ڕوهبانەکانیان ئینجیلیان بۆ دەخوێندنەوە و هانیان دەدان بۆ جەنگ. لە واقسە دابەزین کە نزیک بوو لە یەرموک و ئەو دۆڵە وەکوو خەندەقی لێ هاتبوو بۆیان، ئەوانیش خۆیان ساز دا لە شێوەی کردۆزدا، هەموویان لەسەر دوو هێڵ بوون، هەر پێنج کەسێک لە بازنەیەکدا بوو کە لە نێوان ئەو پێنجەکەی تردا بۆشاییەک هەبوو، دوای ئەویش هێڵی دووەم دەهات. کەواتە ڕۆمەکان تەرتیبی سوپاکەیان بەم شێوەیە کردبوو، تیرهاوێژەکان لە پێشەوە، کاریشیان دەست پێکردنی جەنگ و پاشان پاشەکشەکردن بۆ دواوە، ئەسپسوارەکان کە کاریان پارێزگاری بوو لە تیرهاوێژەکان لە کاتی پاشەکشەیان بۆ دواوە. کردۆسەکان، پیادەکان کاریان بڕینی ڕیزەکانی بەرامبەر بوو. سەرکردەی پێشەوە جرجە بوو. سەرکردەی دوو باڵەکە هامان و دارقس بوو. خۆشەویستانم، لە دەستپێکی جەنگەکەدا وتوێژی ڕێککەوتنی پێش جەنگەکە بەم شێوەیە بوو. کاتێک هەردوو سوپاکە لە یەک نزیک بوونەوە، ئەبو عوبەیدە و یەزیدی کوڕی ئەبو سوفیان ڕۆیشتنە پێشەوە بەرەو سوپای ڕۆم و ضیراری کوڕی ئەزوەر و حارثی کوڕی هەمامیان لەگەڵدا بوو. بانگیان کردن کە ئەمیرەکەتانمان دەوێت و دەمانەوێت وتوێژی لەگەڵدا بکەین. ڕێگەیان پێدرا چوون بۆ خێمەکەی تەزاروق، دەبینن هەمووی ئاوریشمە. هاوەڵان وتیان دروست نییە بچینە ژێریەوە و تەزاروق فەرمانی دا قاڵییەکی ئاوریشمیان بۆ ڕاخست. ئەوانیش وتیان ئێمە لەسەر ئەمە دانانیشین. ئەوە بوو گەورەی ڕۆمەکان بەو شێوەیەی هاوەڵان پێیان خۆش بوو لەگەڵیان دانیشت و ڕێکەوتن لەسەر ئاشتەوایی. هاوەڵان پاش ئەوەی بانگیان کردن بۆ ڕێگای خودا ئەوانیش بە قسەیان نەکردن گەڕانەوە و ڕێککەوتن سەری نەگرت. بەڵێ ئازیزانم وەلیدی کوڕی موسلیم دەڵێت، هامان داوای کرد لە خالید کە لە ڕیزەکە بێتە دەرەوە و لەو نێوانەدا پێکەوە وتوێژ بکەن و هامان وتی بۆمان دەرکەوتووە کە ژیانی چەرمەسەری و هەژاری پاڵی پێوەناون لە وڵاتی خۆتان دەربچن، دەی وەرن با هەریەکەتان دە دینار و پۆشاک و خواردنتان پێدەدەم و بگەڕنەوە بۆ وڵاتی خۆتان، ساڵی ئایندەش هەمان ئەندازەتان بۆ دەنێرین. خالیدیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ وەڵامێکی ڕەق و شایستەی دایەوە و پێی گوت، لەبەر ئەو شتانەی تۆ باسی دەکەی لە ماڵ دەرنەچووین، بەڵام ئەوەی تێیدایە ئێمە گەلێکین حەزمان لە خوێن خواردنە. بیستووشمانە کە هیچ خوێنێک لە چێژ و لەززەتدا ناگاتە خوێنی ڕۆم. ئێمە بۆ ئەوە هاتووین. هاوڕێکانی هامان وتیان، وەڵڵاهی ئێمە هەر ئەوەمان وتووە سەبارەت بە عەرەب. هەڵگیرسانی جەنگ. پاش ئەوەی ئامادەکاری تەواو بوو وتوێژەکان سەریان نەگرت، خالید ڕووی کردە عەکریمەی کوڕی ئەبو جەهل و قەعقاعی کوڕی عەمر و فەرمانی پێدان جەنگ هەڵگیرسێنن. ئەوانیش بە کەشخەیەکەوە چوونە دەرەوە و داوای شمشێربازیان لە ڕۆمەکان کرد و پاڵەوانەکانیان هاتنە دەرەوە و جەنگ گەرم بوو هەڵگیرسا. خالیدیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لەگەڵ کوردۆسی پارێزگارە ئازاکاندا بوو لە ناو جەرگەی جەنگدا بوو. سەیری دەکردن و بۆ هەر هۆزێک پیاوێکی دەنارد کەچی غیرەتیان زیاتر دەکات پێیان بکەن و بە جوانترین شێوە جەنگەکەی بەڕێوە برد. خۆشەویستەکانم لە کاتی جەنگەکاندا ڕووداوی زۆر سەیر ڕوویان دەدا. ئەگەر نیگا بکەیە سەر دیمەنی حیلەی ئەسپ و تەقەی شمشێر و بریسکەی شمشێر و ناڵە و هاواری جەنگاوەرە شێرئاساکانی ئیسلام و تۆز و خۆڵی بن پێی ئەسپەکان و ناڵەناڵی بریندارەکان و هاواری جەربەزەکان چ دیمەنێکی جوانە، چ دیمەنێکی سامناکە، تەنها پیاو لەو شوێنانەدا خۆ ڕادەگرێ، تەنها ئەوانەی کە خاوەن غیرەت و جورئەتن خۆ ڕادەگرن. بەڵێ ئازیزانم. دەمەوێت لە ئەڵقەی ئەمڕۆدا بەسەرهاتێکتان بۆ بگێڕمەوە لە ناو جەرگەی ڕووداوەکاندا لە کاتی گەرمەی جەنگەکاندا چاوەڕێی چ دەکەن؟ موسڵمان بوونی سەرکردەیەکی ڕۆمەکان لە ناو گەرمەی جەنگدا. جەرجە کە یەکێک بوو لە سەرکردە گەورەکانی ڕۆم لە ڕیزەکەی ڕۆیشتە دەرەوە و خالیدیش بانگی کرد و ئەویش لێی نزیک بۆوە بە جۆرێک کە ملی هەردوو وڵاخەکەیان گیرایە یەکتر. جەرجە وتی خالید ڕاستم پێ بڵێ درۆم لەگەڵ مەکە. چونکە پیاوی سەربەست درۆ ناکا. مەم خەڵەتێنە چونکە پیاوی بەڕێز ئەو کەسانە ناخەڵەتێنێت کە ڕجای خوای لێ بکات. ئایا خوا لە ئاسمانەوە شمشێرێکی دابەزاندووە بۆ پێغەمبەرەکەتان ئەویش دابێتی بە تۆ و لەگەڵ کەسدا شەڕت پێ نەکردووە و نەتشکاندبێت؟ خالید وتی نەخێر. جەرجە وتی ئەی بۆچی ناوت نراوە شمشێری خوا؟ وتی خوای گەورە لە ناوماندا پێغەمبەرێکی هەڵخست و بۆ لای خۆی بانگی کردین، بەڵام ئێمە باوەڕمان پێ نەکرد و دەستمان کردە دژایەتی کردنی، پاشان هەندێک لە ناوماندا باوەڕیان پێ هێنا و شوێنی کەوتن و هەندێکمان بە درۆی دەزانی و دووریان دەخستەوە، من یەکێک بووم لەو کەسانە، بەڵام پاشتر خوای گەورە دڵی نەرم کردین و باوەڕمان پێ هێنا و شوێنی کەوتین، پێشی وتم، انت سیف من سیوف اللە، واتا تۆ یەکێکی لە شمشێرەکانی خوا و هەڵی کێشاوی بۆ گەردنی بێ باوەڕان. دوعای سەرکەوتنی بۆ کردم، پاش ئەوە ناویان ناوم شمشێری خودا و منیش توندوتیژترین کەسم بەرامبەر بە بێ باوەڕان. جەرجە وتی خالید ئێوە خەڵکی بۆ لای چی بانگ دەکەن؟ خالید وتی بانگیان دەکەین بۆ ئەوەی شایەتی بدەن هیچ خوایەک نییە جگە لە اللە وە محمدیش دروود و سڵاوی خوای لەسەر بێ بەندە و پێغەمبەری خودایە. باوەڕهێنانیش بە هەموو ئەو شتانەی لەلایەن خواوە بۆی هاتووە. جەرجە وتی، ئەی ئەگەر کەسێک نەیەت بەدەم بانگەوازەکەتانەوە؟ وتی، سەرانەی لەسەر دادەنێین و پارێزگاری لێ دەکەین. وتی، ئەی ئەگەر ئەوەشی نەدا؟ وتی، داوای جەنگی لێ دەکەین و پاشان دەجەنگین لەگەڵیدا. وتی، ئەی پلە و پایەی ئەو کەسەی ئەمڕۆ بێتە ناوتانەوە چۆنە؟ خالید وتی، هەر وەک یەک واین، پیاوماقوڵمان، خواترسیمان، پێشینەمان و دوایینەمان. جەرجە پرسی، ئایا کەسێک ئەمڕۆ بێتە ناوتانەوە هەمان پاداشتی ئێوەی هەیە؟ وتی، بەڵێ، بەڵکو زیاتریش. پرسی، چۆن؟ وەک ئێوە دەبێت کە ئێوە پێشتر باوەڕتان پێ هێناوە. خالید وتی، ئێمە بە ناچاری لە سەرەتاوە ئەم بانگەوازەمان وەرگرت و بە جۆرێک بەیعەتمان پێدا کە خۆی زیندوو بوو لە ناوماندا بوو، لە ئاسمانەوە نیگای بۆ دەهات، بەڵگە و موعجیزەمان لێ دەدی، دەی شایانیشە بۆ کەسێک ئەوەی ئێمە لێمان دی و لێمان بیستبێت بەیعەت بدات و موسڵمان ببێت، ئەوەی ئێمە دیومانە ئێوە نەتاندیوە، ئەو هەموو بەڵگە و موعجیزانەتان نەبیستووە، دەی هەر کەسێک لە ئێوە لە دڵەوە بە ڕاستی باوەڕ بهێنێت پێی ئەوە لە ئێمە باشترە. جەرجە وتی، توخوا ڕاستت کرد لەگەڵمدا و نەتویست بمخەڵەتێنی؟ خالید وتی، بەخوا ڕاستم پێ گوتووی و خواش ئاگادارە لە پرسیارەکانت. لەو کاتەدا جرجە قەڵغانەکەی هەڵگەڕاندەوە و خۆی خوار کردەوە بۆ لای خالید و پێی گوت، لە ئیسلام حاڵیم کە. خالیدیش لەگەڵ خۆی بردیە ناو خێمەکەی و دەستنوێژی پێ گرت و دووڕکات نوێژی پێ کرد. ڕۆمەکان دییان وا جرجە لەگەڵ خالیددا چۆتە ناو چادرەکەی، لە داخا یەک هێرشی گەورەیان هێنا و موسڵمانەکانیان لە شوێنی خۆیان هەڵگەڕاند، تەنها کردۆسی پارێزگاران نەبێت کە عەکریمەی کوڕی ئەبو جەهل و حارثی کوڕی هەمام فەرماندەییان دەکردن. سەیرکەن خۆشەویستانم لە کاتێکی زۆر سەخت و دژواردا، لەو کاتی پڕ مەترسی و نەهامەتیدا یەکێک دێ لە سەرکردە گەورەکانی ڕۆم بە هەڵوێستە جوان و ئامۆژگاریە شیرینەکانی خالیدی کوڕی وەلید، ئەو خالیدەی کە دەڵێن لە چەند ئایەتێکی قورئان بترازێ زیاتری شارەزایی لە قورئان و لە فەرموودەکانی پێغەمبەر علیە سەڵات وسلام نەبوو، وا سەیر دەکەین لە کاتێکی ئاوا سەخت و دژواردا لەسەر دەستی ئەو خوای گەورە کەسێک هیدایەت دەدا و موسوڵمان دەبێ. بەڵێ خۆشەویستەکانم لە لای چەپەوە ڕۆمەکان بەسەر موسوڵمانەکانیان دادا، ڕیزەکانی ڕۆم وەکو شەوی تاریک هەموو پێکەوە هاتنە پێشەوە بەرەو سوپای ئیسلامی و لای چەپی سوپاکەیان پەلاماری لای ڕاستی سوپای ئیسلامی دا و لەوێ هاتنە ناوە و سوپای ئیسلامی کەلێنیشی تێکەوت و ڕۆمەکان توانیان درزێک بکەنە سوپای ئیسلامەوە و لێیان هاتنە ژوورەوە. بۆیە مەعاذی کوڕی جەبەل ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هاواری کرد، ئەی بەندەکانی خوا، مسوڵمانەکان، ڕۆمەکان خۆیان ناڕەحەت کردووە تا ئێوە سەغڵەت بکەن، ناوەڵڵاهی خۆگری و ئارامی و ڕاوەستاوی نەبێت هیچ شتێک کەڵکی نییە. پاشان لە وڵاخەکەی دابەزی وتی، کێ ئەسپەکەمی دەوێت با بیبات جەنگی لەسەر بکات، خۆی وای بە باش زانی بە پیادە جەنگ بکات. هۆزەکانی ئەزد و مەزحەج و حەزڕەمەوت و خەولان لە شوێنی خۆیاندا خۆیان گرت و نەجوڵان تا بەرپەرچی هێرشەکەی دوژمنانی خوایان دایەوە. ڕۆمەکان وەکوو شاخ هەر بەرەو پێش دەهاتن و موسڵمانەکانی لای ڕاستیان بەرەو ڕیزەکانی ناوجەرگە برد. کۆمەڵێک کەس خۆیان ئاخنیە ناو سەربازگەکە. وێنەی کۆمەڵێک کەس بەدی دەکرا لە موسڵمانەکان کە ئازایانە لە ژێر بایەخدانیاندا دەجەنگان. پاشان هاوار کرا بگەڕێنەوە تا ڕۆمەکان زیاتر بێنە بەر دەستیان. خەریکیان کردن لەوەی کە لە کەلێنێکەوە بێنە ناو موسڵمانان و ئافرەتانیش بە تەختە دار و بەرد دەهاتن بەسەر چاوی ئەوانەدا کە دەشکان و دەگەڕانەوە، ئەوانیش دەچوونەوە شوێنەکانی خۆیان. عەکریمەی کوڕی ئەبو جەهل هات و دەیگوت، لە دژی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە زۆر جێگەدا جەنگاوم و کەچی ئێستا لە دەستی ئێوە ڕابکەم؟ پاشان هاواری کرد، کێ پەیمانی مردنم پێ دەدات؟ حاریثی کوڕی هیشامی مامی و زراری کوڕی ئەزوەریش لەگەڵ 400 کەس لە موسڵمانە ناودارەکان و سوارچاکەکانیان پەیمانیان پێدا و لەبەردەم چادرەکەی خالیددا خۆگرانە دەجەنگان تا هەموویان بریندار بوون و کۆمەڵێکیشیان لێ شەهید بوو لەوانە زیراری کوڕی ئەزوەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. واقیدی و کەسانی تریش گێڕاویانەتەوە کە کاتێک بریندار بوون دەیانناڵاند و. هاواری ئاویان دەکرد، ئاویان بۆ هێنان و کاتێک دەیانویست بیخۆنەوە، دەبینن بریندارێکی تر لە پاڵیەوە سەیری ئاوەکە دەکات، من ناخۆمەوە، بیدە بە ئەو، ئا بەو جۆرە ئاوەکە لەمیانەوە دەیانبەخشیە برا بریندارەکەی پاڵیان تا یەک یەک گیانیان سپارد و کەسیان دەمیان بۆ قومە ئاوێک نەبرد و ئاوەکەیان نەخواردەوە. ئای لەو هەڵوێستە جوان و پڕ لە ئیمانییە! دەبێ هەتا مێژوو، هەتا ژیان بەردەوامە نموونەیەکی دیکەی ئاوا ببینینەوە. دەگونجێ شتی ئاوا. تۆ لە تاو ئازاری برینەکان، تینوایەتی خەریکە بتکوژێ، بە هۆی ئازاری برینەکەشتەوە تەواو شپرزە بی، لەو کاتەدا ئاوت بۆ بێنن، بەڵام سەیرکەی لە تەنیشتەوە برایەکی ترت، هاوسەنگەرێکی ترت تینوویەتی، تۆ بۆ خۆت ئاوەکە نەخۆیەوە و بڵێی بۆ ئەوی بەرن. ئەویش سەیر دەکا لەو لای ئەوەوە کەسێکی تر هەیە، بە هەمان شێوە تا چەندین کەس. هیچیان ئاوەکە ناخۆنەوە، کاتێک کە ئەو کەسەی ئاوەکەی بەدەستەوەیە دەگەڕێتەوە سەر ئەوەی دواتر سەیر دەکات گیانی سپاردووە، تا دەگەڕێتەوە سەر ئەوەکەی تر ئەویش گیانی سپاردووە، بەهەمان شێوە هیچیان قومە ئاوێکیان نەخواردەوە. بەقوربانت بین ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەگەڵ سەرباز و قوتابی و شاگردانێک کە پەروەردەت کردوون، ئەوانە هەمیشە گیانیان لەسەر لەپی دەستیان داناوە و هەمیشە وات فێر کردوون کە کەسانی دەوروپشتیان لە خۆیان خۆشتر بوێ، کەسانی خۆپەرست نەبن، نەفس پەرست نەبن، بەڵکو ئەوانە خواپەرستن و خەڵک دۆستن، خەڵکیان لە خۆیان خۆشتر دەوێ، براکانیان لە خۆیان خۆشتر دەوێ. دەڵێن، یەکەمین کەسێک لە موسوڵمانەکان شەهید بوو پیاوێک بوو هات بۆ لای ئەبو عوبەیدەی کوڕی جەڕاح و پێی گوت، من خۆم ئامادە کردووە بۆ مردن، ئایا ئیشێک یان پێویستیەکت بە پێغەمبەری خوا هەیە، صلی اللە علیه وسلم؟ ئەویش وتی، بەڵێ، سەلامی ئێمەی پێ بگەیەنە و پێی بڵێ ئەی پێغەمبەری خوا، ئێمە هەموو ئەو پەیمانەمان بە چاوی خۆمان دی و هاتنە دی کە خوای گەورە بە ڕاستی پێی دابووین. دەڵێ ئەم پیاوە چووە ناو جەرگەی جەنگەوە و شەهید بوو ڕەحمەتی خوای لێ بێ. هەموو هۆزەکان خۆگرانە لە ژێر بەیداخەکانیاندا بەردەوام دەجەنگان تا وایان لە ڕۆمەکان کرد ئەو ئاش و لە شوێنی خۆیان دەسوڕانەوە و لە ڕۆژی یەرموکدا هیچ لە ڕۆم بەدی نەدەکرا جگە لە مۆمی پژاو و قاچی بڕاو و دەستی قرتاو بە حەواوە. بەڵێ سوپای ڕۆمەکان بە تەواوی شپرزە بوو، بەڵام لە هێرش و پەلامارەکانیاندا هەر بەردەوام بوون. لای ڕاستی ڕۆمەکان دایان بەسەر چەپی موسوڵمانەکاندا. لای ڕاستیان بە فەرماندەیی قەناتیر دای بەسەر لای چەپی موسوڵماناندا کە هۆزی کەنانە و قەیس و خەشم و جوزام و قوضاعە و عامیلە و غەسان بوون، لە جێگەی خۆیان هەڵیان کەندن و ناوجەرگەی سوپای ئیسلام دەرکەوت لە لای چەپەوە. ڕۆمەکان شوێنی موسوڵمانە هەڵاتووەکان کەوتن تا کردیاننەوە بە ناو سەربازگەی موسوڵماناندا و ئافرەتە موسوڵمانەکانیش چوون بەرەو ڕوویان بە بەرد و بە کۆڵەکەی چادرەکان لێیان دەدان و پێیان دەگوتن کوا سەربازی ئیسلام و دایکان و خێزانەکان بۆ کوێ ڕادەکەن و ئێمە بەجێ دەیهڵن بۆ عەلوجەکان هەر کە ئاوا سەرزەنشتیان دەکردن شەرم دەیگرتن و دەگەڕانەوە ناو جەنگەکە و خەڵکێکی زۆریان کوشت لە ڕۆم لەم قۆناغەشدا سەعیدی کوڕی زەید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە یەکێک بوو لە یارانی پێغەمبەر شەهید بوو. جارێکی تر لای چەپی ڕۆمەکان ویستیان هەوڵی کەلێن تێکردنی لای ڕاستی موسوڵمانەکان بدەن، زۆریان هێنا بۆ عەمری کوڕی عاس و سەربازەکانی لە جێی خۆیان هەڵیان کەندن بە هیوای چواردەور گرتن لێیان، بەڵام عەمر و سەربازەکانی خۆگرانە نەجوڵان لە جێی خۆیان ڕاوەستان و شێرانە لەگەڵیان جەنگان، بەڵام هێزی ڕۆم توانیان بێنە ناو سەربازگەی موسوڵمانەکان، ئافرەتە موسوڵمانەکانیش لەسەر گردەکە هاتنە خوارەوە و دەیاندا لە دەموچاوی ئەو پیاوانەی کە هەڵاتبوون. کچەکەی عەمر وتی، دەک خوا ڕووی ئەو کەسە ڕەش بکات کە هەڵدێت و خێزان و خانەوادەی بەجێ دەهێڵێت. ئافرەتانی تریش دەیانگوت، ئێوە هاوسەرمان نین ئەگەر بەرگریمان لێ نەکەن. ئا بەو جۆرە ورە و غیرەت گەڕایەوە بۆ ناو موسوڵمانەکان و دووبارە گەڕانەوە ناو گۆڕەپانی جەنگەکە و دایان بەسەر ڕۆمەکاندا و ئەو شوێنانەیان گرتەوە کە ڕۆمەکان لێیان سەندبوون. خۆشەویستانم. بارودۆخەکە یەکجار دژوار و ناڕەحەت بوو، بەڵام پێویستی بە خۆڕاگری هەبوو. خالید و ئەسپسوارەکانی هاوڕێی هێرشیان برد بۆ لای ڕاستی سوپای ڕۆم کە دابوویان بەسەر لای چەپی موسوڵمانەکاندا و گەڕاندنیانەوە ناو جەرگە. لەم هێرشەدا 6000 کەسیان لە ڕۆمەکان کوشت و خالیدیش وتی، سوێند بەو کەسەی گیانی منی بەدەستە، ئەمە دوایین توانا و خۆگرییەکیان بوو کە نواندیان، من تکام وایە کە خوای گەورە پشتیان بشکێنێ و پشتی ئەوانمان پیشان بدات. پاشان خۆی و سەد جەنگاوەر کە هێزی 100,000 جەنگاوەریان تێدا بوو، بەریان بە هێرشەکە گرت و هەر هەموویانیان تەفروتونا کرد. موسوڵمانەکانیش کەوتنە سەریان و هیچ شتێک ڕێگریان نەبوو. لای ڕاستی موسوڵمانەکان هەستان بە داخستنی کون و کەلەبەرەکان لێیان و لە نێوان دۆڵی یەرموک و ڕووباری زەرقاءدا گەمارۆ دران و شەڕ گەرم بوو. موسوڵمانەکانیش نەبەردێکی چاکیان نواند. توانیان سوارەکانی ڕۆم لە پیادەکانیان جیا بکەنەوە و کەوتنە سەریان و دوایان کەوتن هەتا هێزیان لێ بڕین، بۆیە سوارەکانی ڕۆم چاوەچاوەی ئەوەیان بوو کونێک بدۆزنەوە و لێوەی ڕابکەن. خالید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمانی دا بە عەمری کوڕی عاس ڕەزای خوای لێ بێ کە مەجالیان بۆ بکاتەوە تا لێوەی هەڵبێن و ئەویش وای کرد. سوارەکانی ڕۆم هەڵاتن و ئیتر پیادەکانیان کەس نەمان بیان پارێزێت و ناچار هاتنە ناو چاڵەکانیانەوە کە خۆیان بەستبۆوە بە زنجیر پێکەوە وەک دیواریان لێ هاتبوو بەڵام بە ڕووخاوی. موسوڵمانەکانیش هاتن بۆیان و لە ناو چاڵەکانیاندا بە تاریکایی شەو زۆربەیان لە کەوتنە ناو دۆڵەکەوە و کە پیاوێکیان دەکەوتە خوارەوە کۆمەڵێکی زۆری بە خۆیەوە دەخستە ناوەوە و دەکەوتنە خوارێ بە هۆی ئەوەی کە بە زنجیر خۆیان بەستبۆوە پێکەوە. موسوڵمانەکان لەم قۆناغەدا نزیکەی 120 هەزاریان لە ڕۆمەکان کوشت و ئەوانی تریش بەرەو ڕوویان بەرەو فەحلە یان بەرەو دیمەشق هەڵاتن. لەو ڕۆژەدا یەزیدی کوڕی ئەبو سوفیان ڕەزای خوای لێ بێ خۆی گرت و جەنگێکی دژواری ئەنجام دا. ئەمەش بەهۆی ئەوەوە بوو کە باوکی دای بەلایدا و پێی گوت کوڕی خۆم، لە خوا ترسان و ئارامیت تێدا بێ، چونکە کەس نییە لە موسوڵمانان لەم دۆڵەدا شایانی جەنگ کردن نەبێت، چ جای تۆ و وێنەی تۆ و ئەوانەی دۆستی موسوڵمانانن، ئەوانە دووجار شایەنە بە ئارام بن و ئامۆژگاری خەڵکیش بکەن. دەی کوڕی خۆم، لە خوا بترسە و با کەس لە تۆ زیاتر حەز لە پاداشت و ئارام گرتنی ناو گۆڕەپانی جەنگ و غیرەتی تر بەرامبەر دوژمنانی نەبێ. یەزیدیش وتی، وا دەکەم ان شاء اللە. ئەو ڕۆژە جەنگێکی ناهەمواری دەکرد لە ناو جەرگەی شەڕەکەدا. سەعیدی کوڕی موسەیەب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت لە باوکیەوە دەگێڕێتەوە و دەڵێت، کشوماتی و بێدەنگی باڵی کێشابوو بەسەر ڕۆژی یەرموکدا و دەنگێکمان 20 کە لە هەموو سەربازگەکە دەنگی دایەوە دەیوت، ئەی سەرکەوتنی خوایی نزیک بەرەوە، خۆتان بگرن، خۆتان بگرن ئەی کۆمەڵی موسوڵمانان، دەڵێت کاتێک ڕوانیمان دەبینین ئەبو سوفیانە و لەژێر ئاڵاکەی یەزیدی کوڕیدایە، نوێژی بە موسوڵمانان دواخست تا بەتەواوی سەرکەوتن هاتە کایەوە. خۆشەویستانم. سەعیدی کوڕی موسەیەب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە باوکیەوە دەگێڕێتەوە و دەڵێت، کش و ماتی و بێدەنگی باڵی کێشابوو بەسەر ڕۆژی یەرموکدا و دەنگێکمان 20 لە هەموو سەربازگەکە دەنگی دایەوە دەیگوت، ئەی سەرکەوتنی خوایی نزیک بەرەوە، خۆتان بگرن، خۆتان بگرن ئەی کۆمەڵی موسوڵمانان، دەڵێت کاتێک ڕوانیمان دەبینین ئەبو سوفیانە و لەژێر ئاڵاکەی یەزیدی کوڕیدا نوێژی بە موسوڵمانان دواخست تا بەتەواوی سەرکەوتن هاتە کایەوە. خالیدیش ئەو شەوەی لە چادرەکەی تەزاروقدا بردە سەر، تەزاروق برای هێرقل بوو، لەگەڵ هەڵاتووەکانی ڕۆمدا ئەویش هەڵات و ئەو ڕۆمانەی دەکوشت کە بە نزیکیاندا تێدەپەڕین و تەزاروقیش کوژرا و سی چادری هەبوو بە فەڕش و ئاوریشم ڕازابۆوە. لە بەیانەکەیدا هەموو غەنیمەت و دەسکەوتەکانیان کۆکردەوە و ژمارەی شەهیدانی موسوڵمانان 3000 کەس بوون کە پێکهاتبوون لە هاوەڵانی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، و خوا لە یارانی ڕازی بێ، و سەرۆک هۆزەکان و ناوداران، لەوانە کە شەهید بوون لەو جەنگەدا، عەکریمەی کوڕی ئەبو جەهل و عەمری کوڕی سەلەمەی کوڕی هیشام و عەمری کوڕی سەعید، ئەبانی کوڕی سەعید و کەسانی تریش. بەڵام ژمارەی کوژراوەکانی ڕۆم 120 هەزار کەس بوون و 80 هەزاریان بە کۆت و زنجیر خۆیان بەستبۆوە پێکەوە و 40 هەزاریشیان کەوتنە ناو دۆڵێکەوە لەوێدا ملیان شکا. موسوڵمانەکان زۆر دڵخۆش بوون بەم سەرکەوتنە مەزنە، بەڵام مردنی ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لەم کاتەدا ئەو خۆشیەی لێ تێکدان. کە زۆر غەمبار و دڵتەنگ بوون، خوای گەورەش بە عومەری فاروق شوێنەکەی بۆ پڕکردنەوە، خوا لە هەموویان ڕازی بێت. نامەبەر هەواڵی کۆچی دوایی سدیقی هێنا، لە کاتێکدا موسوڵمانەکان خەریکی پاکتاوکردنی ناوچەکە بوون لە ڕۆمەکان، بۆیە خالید، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەو هەواڵەی بە نهێنی هێشتەوە تا پشت ساربوونەوە و سستی ڕوو لە موسوڵمانان و سوپای موسوڵمانان نەکات. کاتێک هەموو شتێک تەواو بوو مەسەلەکەی بۆ موسوڵمانان باس کرد. عومەری کوڕی خەتاب خوا لێی ڕازی بێ ئەبو عوبەیدەی کوڕی جەڕاحی کرد بە فەرماندەی گشتی سوپای ئیسلام لە شام لە باتی خالیدی کوڕی وەلید، خالیدیش بە سنگفراوانیەوە فەرمانەکەی وەرگرت. سەرەخۆشی خۆی لە موسوڵمانان کرد و وتی سوپاسی ئەو خوایە دەکەم کە ئەبو بەکری گەڕاندەوە بۆ لای خۆی کە هەردەم لە عومەر خۆشترم ویستوە و سوپاسی ئەو خوایەش دەکەم کە عومەری کرد بە گەورەمان کە لە ئەبو بەکر زیاتر داغ لە دڵ بووم بۆی و بەڵام خۆی وای لێکرد خۆشم ویست. ئەبو عوبەیدەشی داناوە بە سەرکردەی گشتی سوپای شام. هەرقل تووشی پەژارەیەکی زۆر گەورە بوو بەهۆی شکانی سوپاکەی لە یەرموک و کاتێک سەربازە هەڵاتووەکانی گەیشتنە ئینتاکیە و هەرقل پێی گوتن لەناوچن، هەواڵم بدەنێ دەربارەی ئەوانەی جەنگتان لەگەڵدا دەکەن، ئایا هەر وەک ئێوە مرۆڤ نین؟ وتیان بەڵێ. وتی ئێوە زۆرن یان ئەوان؟ وتیان ئێمە لە هەموو جەنگێکدا چەند قاتی ئەوان بووین. وتی دەی هۆی چییە ئێوە تێکدەشکێن؟ یەکێک لە پیرە بەساڵداچووەکانیان وتی، لەبەر ئەوەیە کە ئەوان بە شەو شەو نوێژ دەکەن و بە ڕۆژ بە ڕۆژوون و پەیمان دەبەنە سەر، فەرمان بە چاکە دەدەن و بەرگری لە خراپە دەکەن و لە ناو یەکدا بە ویژدانن، بەڵام ئێمە مەی دەخۆینەوە و شەڕواڵپیسی دەکەین و حەرام دەخۆین و پەیمانشکێنی دەکەین و تووڕە دەبین و ستەم دەکەین. فەرمان بە خراپە دەدەین کە خوا لە خۆمان دەڕەنجێنین. خراپە لەسەر زەوی بڵاو دەکەینەوە. هەرقل وتی تۆ ڕاستت وت لەگەڵمدا. بەڵێ ئازیزانم ئەوە سوپای ڕۆمە و یەکێک لە ناودارەکانیان و لە گەورەکانیان دان بە هۆی شکست و سەرەنجامی خەراپی خۆیان دادەنێ. کەواتە هەر سوپایەک و هەر لەشکر و هەر کۆمەڵێک ئەو سیفەتانەی تێدا کۆببێتەوە سەرەنجامیان هەر ئەو سەرەنجامە دەبێت کاتێک کە لەگەڵ موسوڵماناندا ڕووبەڕوو بووبنەوە. خۆشەویستانم. دیارە ئێمە کۆمەڵێک ئامۆژگاری گرنگ و کۆمەڵێک وانەی بەسوود لێرەدا باس دەکەین کە لە سیاسەتی دەرەوەی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆدا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ڕەنجی داوەتەوە. لە سەردەمی جێنشینی سدیقدا ڕەزای خوای لێ بێ نەخشەی کۆمەڵێک ئامانج کێشرا لە بواری سیاسەتی دەرەوەی دەوڵەتی ئیسلامیدا کە گرنگترینیان دەتوانین بڵێین ئەمانەی لای خوارەوەن. یەکەم چاندنی تۆوی هەیبەتی دەوڵەتی ئیسلامی لە دڵی گەلانی دەرەوەدا. گەیشتنی هەواڵی سەرکەوتنەکانی موسوڵمانان بەسەر پاشگەزبوواندا لەلایەن خوای گەورەوە بوو بەهۆی ئەوەی ئاژاوەکان دابمرکێنەوە و دەوڵەت جێگیر بێتەوە و ئەم هەواڵانەش دەگەیشتە وڵاتانی دراوسێ و بەتایبەت ئەو وڵاتانەی کە چاودێری هەواڵەکانی دەوڵەتی ئیسلامیان دەکرد و بەدوای جموجۆڵەکانیاندا دەڕۆیشتن بە جۆرێک سەیریان دەکرد کە مەترسیەکی تازەیە و ڕووبەڕوویان دەبێتەوە، لەو کاتەشدا فارسەکان و ڕۆمەکان توانای زانینی هەواڵەکانیان هەبوو. کاتێک هەواڵی پاشگەزبۆوان و جێگیربوونی ئیسلامیان 20، بۆیان ڕوون بۆوە کە بونیانی ئەم دەوڵەتە نوێیە زۆر لەوە بەهێزترە کە بە پیلان بتوانرێت لە ناو ببرێت و سەردەکەوێت بەسەر هەموو گرێ و کۆسپ و تەنگەژەیەکدا، ئەمەش کاریگەری هەبوو لە بڵاوبوونەوەی هەیبەتی دەوڵەتی ئیسلامی. خاڵێکی تر سوپاکەی ئوسامە، سوپای ئوسامەش کە سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەڕێی خست، کاریگەریەکی گەورەی هەبوو لەسەر بڵاوبوونەوەی هەیبەتی دەوڵەتی ئیسلامی. ڕۆمەکان هەواڵی ئەو سوپایەیان دەپرسی کە هات ئازایانە لەگەڵیان جەنگا و سەرکەوتوانە گەڕایەوە پایتەختی دەوڵەتەکەی خۆی، دڵیان بوو بە یەک پارچە ترس و بیم تا وای لە هەرقل کرد لە ترساندا دەیان هەزار سەرباز لە سنووری دەوڵەتەکەیاندا بڵاو بکاتەوە، ئەو هەواڵانەشی دەگەیشتنە لای کیسرا و هەیبەتی ئەم دەوڵەتە نوێیە دەچۆ دڵی ئەو دەوڵەتانەوە. خاڵێکی تر بەردەوام بوون لەسەر کاروانی جیهاد کە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمانی پێ کردبوو. ئەبوبەکر، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، هەستا بە بەرپاکردنی جیهاد بۆ پارێزگاری بانگەواز و گەیاندنی بە خەڵکی، سوپای ئامادە کرد و خەڵکی هاندا بۆ ڕۆیشتن بۆ جیهاد لە پێناوی خوا و بڵاوکردنەوەی بانگەوازی حەق و لادانی ئەو دیکتاتۆرانەی کە ڕەدی ئەو بانگکردنەی پێغەمبەری خوایان دەدایەوە کە بۆ لای ئیسلام بانگی کردبوون، بڕیاری ئەوەیان دابوو نەهێڵن نوور و ڕووناکیەکەی بگاتە گەلەکانیان. خەڵکی هاتن بەدەم ئەم بانگەوازە خۆشەویستەوە لەلایان کە جیهاد بوو، ئەمەش لەژێر بەیداخی سەرکردەکانی هاوەڵان خاوەنی سەروەری و نەبەردی لە پێناوی خوادا، بە وێنەی خالیدی کوڕی وەلید و ئەبو عوبەیدە و عەمر و شەرحەبیل و یەزید خوا لە هەموویان ڕازی بێت، وە جێنشینیش خۆی هەڵیبژاردبوون بە وردی دنیادیدەیی و سەلیقەیی سەربازی خۆی کە ڕۆژانە فێری کردبوو. بەڵێ، جێنشین خۆی هەڵیبژاردبوون بە وردی و دنیادیدەیی و سەلیقەیی سەربازی خۆی کە ژیانی ڕۆژانە فێری کردبوو. ئەو بار و زروفە ناهەموارانەش بەهێزی کردبوون بەسەر ئوممەتی ئیسلامدا، ئەمەش وای لێکرد گرنگی بەم لایەنە بدات و بە جوانترین شێوە هەڵبژاردن سەرکردەکان دیاری بکات و بە بڕیارە جوانەکانی خۆی ڕێگەیان بۆ ڕۆشن بکاتەوە و بەو هۆیەوە وڵاتی شام و عێراق ڕزگار بکەن لە کەمترین کاتدا و بە کەمترین تێچوون. بەڕێزانم خاڵێکی تر دادپەروەری لە نێوان گەلە ئازادکراوەکان و نەرمی نواندن بەرامبەریان، سیاسەتی دەرەوەی ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە جۆرێک بوو کە ئەو پەڕی دادپەروەری و نەرم و نیانی بنوێنێت لەگەڵ ئەو گەلانەی ڕزگار دەکرێن و دڵنیا بکرێنەوە لە سەر و ماڵ و سامانیان تا خەڵکی هەست بەو جیاوازیە گەورەیە بکەن کە لە نێوان دەوڵەتی هەق و دەوڵەتی ناڕەوادا هەیە تا خەڵکی وانەزانن کە ستەمکارێکی خوێنڕێژ و دڵڕەق لابراوە و دەسەڵاتێکی لەو ڕەقتر یان وەکو ئەو هاتۆتە شوێنی. هەمیشە ئامۆژگاری فەرماندەکانی دەکرد بە سۆز و نەرم و نیان و دادپەروەری هەڵسوکەوتی جوان لەگەڵ خەڵکی، چونکە دەوڵەتی شکاو و سەرکز پێویستی بە سۆز و بەزەیی هەیە لەو هۆکارانە دوورکەوێتەوە کە غیرەتی تۆڵە و جەنگیان تێدا دروست دەکاتەوە. سوپای ڕزگاری موسوڵمانەکان بە ئەو پەڕی تواناوە هەوڵی پاراستنی خودی مرۆڤ و ئاوەدانی ئەو گەلانە بپارێزن، ئەو گەلانەش چاویان هەڵتەقی بە ئەم گەلە ڕزگارکەرە ڕەوشت بەرزەدا و مرۆڤایەتی ڕاستەقینە و تەرازووی شەریعەتی ئیسلام بە بێ جیاوازی حوکمی ئەو گەلانەی دەکرد. ڕووناکی ئیسلام بڵاو بۆوە و دڵەکانی بۆ خۆی کەمەندکێش کرد. گەلان پێشبڕکێیان دەکرد لە بەرەو ڕۆچوون و چوونە ژێر ئەو ئاڵایەی کە بە بەدەستی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەڵکرا و ئاڵایەکە درایە دەست سەرباز و شوێنکەوتوانی دوای خۆی. بەڵام سەربازە عەجەمییەکان لە فارس و ڕۆم ئەگەر بیاندابا بەسەر هەر ناوچەیەکدا پان و فلیقیان دەکردەوە. ترس و بیم و شکاندنی ئابڕوو بەشێک بوون لەو ئازارانەی گەلە داگیرکراوەکان پێوەیان دەناڵاند بەرە لە دوای بەرە. ئەو هەواڵە ترس و بیمانەیان بۆ نەوەکانیان باس دەکرد کە ئەو سەربازانە بەسەریاندا هێنابوون. بەڵام هەر کە خۆری ئیسلام و ئازادی لەو گەلانە هەڵات و سەربازەکانی پێیان نایە ناو ئەو وڵاتانەوە، دادپەروەرییان بینی باڵی کێشا بەسەریاندا. ئەو مرۆڤایەتییەیان بۆ گێڕانەوە کە زوڵم و ستەم لێی زەوت کردبوون. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ زۆر سوور بوو لەسەر ئەم سیاسەتە، بەردەوام پارێزگاری لێ دەکرد، هەر هەڵەیەک یان لارییەک ڕووی بدابا ڕاستی دەکردەوە. خۆشەویستانم بەیهەقی بۆمان دەگێڕێتەوە کە فارس و ڕۆمەکان ئەگەر سەربکەوتبان بەسەر دوژمنێکیاندا، هەموو شتێکی ئەو ئەمیرە یان پادشایەیان بۆ خۆیان حەڵاڵ دەکرد و سەری مرۆڤەکانیان بە دیاری دەبردەوە بۆ پاشاکانیان وەک مژدەی سەرکەوتن و شانازی پێوەکردن. بۆیە عەمری کوڕی عاس و شەرحەبیلی کوڕی حەسنە سەری سەرکردەیەکی ڕۆم بە ناوی بەنانیان نارد بۆ ئەبوبەکری سدیق بە عەقەبەی کوڕی عامردا و کاتێ خستیە بەردەستی خەلیفە، ئەبوبەکر زۆری پێ ناخۆش بوو. عەقەبەش پێی گوت، ئەی جێنشینی پێغەمبەری خوا، ئەوانیش وامان لێ دەکەن و ئەویش فەرمووی، بۆ ئەو دوانە، واتە عەمر و شەرحەبیل، شوێنپێی فارس و ڕۆم دەکەون، کەس جارێکی تر سەری کەسم بۆ نەهێنێتەوە، بەڵکو بە نامە و هەواڵ ئاگادارم بکەنەوە لە مەسەلەکان. خاڵێکی تر خۆشەویستانم، زۆرلێنەکردنی گەلە ڕزگارکراوەکان. لە نیشانە دیارەکانی سیاسەتی پێشەوای ڕاستگۆ ئەبوبەکری سدیق ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێت بۆ کاروباری دەرەوە زۆرلێنەکردنی دانیشتوانی ئەو وڵاتانەی ڕزگار دەکرێن بۆ وەرگرتنی ئاینی ئیسلام ئەویش لەمەدا و لەو ئایەتە پیرۆزەی قورئانەوە وەریگرتووە کە دەفەرموێت، افانت تکره الناس حتی یکونوا مۆمنین، سوڕەتی یونس ئایەتی 99، واتە ئایا تۆ دەتەوێت زۆر لە خەڵکی بکەیت تا ببنە موسوڵمان؟ موسوڵمانەکان مەبەستیان لەو جەنگە ڕزگاریخوازیانە لادانی سەرۆکە سەرکەشەکان و کردنەوەی دەرگا لەسەر گەلەکانیان بوو تا بە چاوی خۆیان ڕووناکی ئیسلام ببینن، مادەم گەلەکان ڕزگار کرابن لە زوڵم و ستەم ئیتر دەبێت وازیان لێ بهێنرێت و سەربەست بن لە هەڵبژاردنی بیروباوەڕدا. تا ئەو کاتە بەردەوام دەبن لەسەر پارێزگاری کردن لە پەیمانەکانیان بەرامبەر موسوڵمانان کە ئەمەش خاڵەکانیەتی. یەکەم، سەرانەی ساڵانە، واتە جزیە بدەن بە سەرشۆڕی. دوو، لە هەندێک شوێنی گرنگدا دانەنرێن وەکو ڕیزەکانی سوپا. سێ، نابێ دژی ئیسلام بن لە بەندایەتی و شەریعەت و جێبەجێکردنی ئەرکە ئاینیەکانیان. چوار، ئەگەر بیانەوێت ئاینەکەی خۆیان بگۆڕن، دەبێت تەنها ببن بە مسوڵمان، دەوڵەتی ئیسلامی بە وردی زەمینە ساز دەکات بۆ تەفسیرکردن و ڕوونکردنەوەی ئیسلام بە کردەوە و بە وتە، بە جۆرێک وایان لێ بکات قەناعەت بکەن بە هەڵبژاردنی بەرنامەی ئیسلام تا مسوڵمان بوونەکەیان بە خۆشی خۆیان بێت چونکە بیروباوەڕ بە زۆر ناسەپێت. خۆشەویستانم لە نیشانەکانی داڕشتنی نەخشەی جەنگی لە لایەن ئەبوبەکری سدیقەوە ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ، ئەو کەسەی دەربارەی جەنگە ڕزگاریخوازیەکانی سدیق بخوێنێتەوە ببیستێ بۆی دەردەکەوێت کە کۆمەڵێک نەخشەی سەربازی هەبووە و لەسەری کاری کردووە و چۆن ئەم جێنشینە مەزنە سوننەتی بەکارهێنانی هۆکاری بەکارهێنان بەکارهێناوە چۆن ئەم نەخشە و پلانانەی بوونە هۆی سەرکەوتن و زاڵبوون لەلایەن خواوە بۆ مسوڵمانان لەم نەخشانەدا. یەکەمیان، زۆر نەچوونە ناو قوڵایی خاکی دوژمنەوە تادێتە ژێر سایەی ئیسلام. سدیق، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، زۆر سوور بوو لەسەر ئەوەی کە سوپای ئیسلام زۆر پێشڕەوی نەکات لە ناو خاکی دوژمناندا، ئەمەش زۆر بە ڕوونی لە بەرەکانی جەنگی وڵاتی شام و عێراقدا بەدی دەکرا، لە ڕزگارکردنی عێراقدا، سدیق داوای کرد لە خالید و عیاض کە لە باکوور و باشوورەوە بچنە ناوەوە، لە نامەکەیدا هاتووە دەڵێ کامتان پێشتر بگاتە حیرە ئەوە ئەمیر دەبێت بەسەر ئەوی ترەوە، ئەگەر ان شاء اللە لە حیرە یەکتان گرت و چەکدارەکانی نێوان عەرەب و فارستان بڵاوە پێکرد، لەوە دڵنیا بوون کە موسوڵمانان لە دواوە کەس نایەت بۆیان، با یەکێکتان لە حیڕە بمێنێتەوە ئەوی ترتان بدات بەسەر دوژمندا لەگەڵیان بجەنگن تا چی. لە دەستتاندا هەیە لێیان بستێنن، داوای کۆمەکی لە خودا بکەن و لێی بترسن، پاداشتی ڕۆژی دواییتان بوێت نەک دونیا، ئەو کاتە هەردووکتان دەست دەکەوێت و بەتەمای دونیا مەبن، چونکە لە هەردووکی دەبن، خۆتان بپارێزن لەوەی کە خوا ترساندوونی لێی، وەکو گوناه کردن و تەوبە نەکردن، دەخیلتان بم لەسەر گوناه بەردەوام مەبن و تەوبە کردن هەرگیز دوامەخەن. ئەم نامەیە بەڵگەی ئەوەیە کە تا ئاستێکی زۆر بەرز سدیق خاوەنی پلانی سەربازی ورد بووە. پێش ئەوەش هاوکاری خوای گەورە بۆ سەرگرتنی نەخشەکانی، نەخشەکانی کت و مت دەگونجا لەگەڵ بەرژەوەندیەکانی سوپای ئیسلامدا لە کاتی جێبەجێکردنیاندا لە لایەن سوپاوە، وە کەسێکی زۆر زیرەک و شارەزا بە وردەکاریەکانی جەنگ شایەتی زیرەکی نەخشەی سەربازی بۆ دەدات کە خالیدی کوڕی وەلیدە، ئەمەش لەو کاتەدا بوو کە هەستا بە جێبەجێکردنی کارەکانی عەیاض لە ڕزگارکردنی باکووری عێراقدا و لە کەربەلا لایدا و موسوڵمانەکان سکاڵای ئەوەیان دەکرد کە مێش هەراسانی کردوون لەوێ، ئەویش بە عەبدوڵای کوڕی وەثیمەی وت، ئارام بگرە، من دەمەوێت ئەو چەکدارانەی کە بە عیاض وتراوە هەڵیان بکەنێت لەو ناوچانە و لە شوێنەکانیان عەرەب نیشتەجێ بکەم، تا سوپای ئیسلام دڵنیا بن لە پشتەوەیان و لە دواوە کەس بۆیان نەیەت. عەرەب ئەمینن و فات و فیتیان نییە، خەلیفە بەم کارە فەرمانی پێداوین، ڕا و بۆچوونەکانی ئەویش ڕزگاری ئوممەتی ئیسلامی پێوەیە. موثەننای کوڕی حاریسەش لەسەر ئەم نەخشەیە دەڕۆیشت لە عێراقدا. ئەم سەرکردە ناوازەیە دەڵێ بجەنگن لەگەڵ فارسەکاندا لەسەر سنوورەکانیان و ئەو شوێنانەی لە عەرەبەوە نزیکن و لە ناوجەرگەی خاکی خۆیاندا هەرگیز شەڕیان لەگەڵدا نەکەن، چونکە ئەگەر خوای گەورە سەری خستن ئەوە چی لە دوایانەوەیە بۆ ئێوەیە. ئەگەر لە کاتێکیشدا شکان، دەتوانن بگەنە کۆمەڵێکی ترتان، ئەو کاتە زۆر شارەزایی خاکەکەیان دەبن و دووبارە دەدەنەوە بەسەریاندا، خوا سەرتان دەخات بەسەریاندا. لە جەنگەکانی شامدا لە پشتەوە بیابان پارێزگاری لە مسوڵمانان دەکرد و مسوڵمانەکان بە تەواوی لەوە دڵنیا دەبوون لە ڕۆمەکان نەیاندەتوانی لە دواوە کتوپڕی بدەن بەسەریاندا. یان هەوڵ بدەن شار و ناوچەکانی ڕاست و چەپیان لێ بگرن، هەموو کەلێنەکانیان بە جەنگاوەر پڕ کردبۆوە، ئەم بنەمایەش زۆر بە جوانی کاری پێ دەکرا و زۆر لەسەری سوور دەبوون. خۆ سازدان و هێز کۆکردنەوە. کاتێک ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ خەلافەتی گرتە دەست، نەخشەی ئامادەکاری سەربازی دانا، لەوانە خۆ سازدان و کۆکردنەوەی هێز، خەڵکی بانگ کردن بۆ جەنگ کردن دژی هەڵگەڕاوەکان و پاش ئەوەش هەموویانی خستە کار بۆ جەنگە ڕزگاریخوازیەکان و نامە بەناوبانگەکانی نارد بۆ خەڵکی یەمەن. خاڵێکی تر ڕێکخستنی کرداری کۆمەکی کردنی سوپاکان. کاتێک کە جەنگەکانی بەرەو ڕۆژهەڵات پێشکەوت و هەردوو سەرکردەی بەرەکە خالید و موسەننای بۆیان دەرکەوت کۆمەکی بەشەریان پێویستە چونکە بەو سەربازانەی لەبەردەستیاندا بوو نەیاندەتوانی ئیدارەی جەنگەکە بکەن، بۆ ئەو مەبەستە نامەیان بۆ ئەبوبەکر نووسی و داوای سەربازی زیاتریان لێکرد، ئەویش پێی گوتن، هەموو ئەوانەی جەنگاون دژی هەڵگەڕاوەکان و ئەوانەشی لەسەر ئیسلام ڕاوەستاو بوون سازیان بکەن و بۆ جەنگ و نەدەن بەسەر هیچ کەسێکدا لە پاشگەزبۆوان تا ڕا و بۆچوونی منتان پێ دەگات، تا دوا ساتەکانی ژیانیش هەر بەردەوام کۆمەکی بەرەکانی جەنگی عێراق و شامی دەکرد، خوا لێی ڕازی بێ. خاڵێکی تر ئازیزانم، دیاریکردنی ئامانج لە جەنگ کردندا. ئەم خاڵە لە نەخشەی هەموو جەنگە ئیسلامیەکاندا لە کاتی ڕزگارکردنی وڵاتاندا کاری پێکراوە و هەمووان بۆ ئەو ئامانجە هەوڵیان داوە. سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە جۆرێک لەم مەسەلەیە پلانی داڕشت کە هەموو تاکێکی جەنگاوەر بزانێت کە ئامانج لە جەنگی موسوڵمانان دژی بێ باوەڕان بڵاوکردنەوەی ئیسلام و گەیاندنیەتی بە گەلان ئەمەش بە لابردنی دەسەڵاتدارە ستەمکارەکان کە هەوڵی ئەوە دەدەن گەلەکانیان بێبەش بکەن لەم خێرە گەورەیە. هەموو سەرکردەکان لە پێش دەستپێکردنی جەنگەوە دوژمنەکانیان بانگ دەکرد بۆ یەکێک لەم سێ شتە یا موسوڵمان بوون یان سەرانە و جزیەدان یان جەنگ. خاڵێکی تر ئازیزانم گرنگی زیاتر بە گۆڕەپانە جەنگیەکان، پێشەوا سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەر بە خۆی سەرکردایەتی یەکەمین جەنگی دژی پاشگەزبۆوەکانی کرد، سوپای ڕێکخست دژیان، بەڵام گۆڕەپانەکانی تری جەنگەکانی پشتگوێ نەخست، ئوسامەی نارد بۆ شام، موسەننا بۆ عێراق، ساڵی یەکەمی تەرخان کرد بۆ لەناوبردنی هەڵگەڕاوەکان، کاتێک بە تەواوی دوورگەی عەرەبی کردەوە بە یەک، وای لێهات بگونجێت کە ببێتە بنکەیەکی بەهێز و دڵنیا، پاشان قورسایی هاوکارییەکانی خۆی تەرخان کرد بۆ شام و عێراق، کاتێک بەرەکانی شام پێویستیان بە کۆمەکی هەبوو، ئەوە هەموو کۆمەکییەکانی بۆ شام تەرخان کرد و خالیدی کوڕی وەلیدی نارد بۆ ئەوێ و موسەنناشی لە عێراق هێشتەوە. خاڵێکی تر قۆرخکردنی گۆڕەپانی جەنگ، کاتێک پێشەوا سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت دەستی کرد بە سازکردنی هێز بۆ جەنگ دژی ڕۆم و فارسەکان، خالیدی کوڕی سەعیدی نارد بۆ تەبوک بە کارێک بۆ ناوچەکانی پڕ لە سوپا و خاڵی بەرەو پێش چوون، فەرمانی پێدا کە لە دواوە پارێزەر بێت بۆ سوپاکەی ئیسلام، کاتێک سەرنەکەوت لەم کارەیدا ڕۆیشت، عەکریمەی کوڕی ئەبو جەهل هەستا بەم کارە. خاڵێکی تر برەودان بە شێوازەکانی جەنگ، پێشەوا سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بیستی وا سوپای ڕۆم پێشڕەوی دەکەن و خەڵکی دیمەشقیش پەیوەندیان پێوە کردوون و نامەی نووسی بۆ ئەبو عوبەیدە و پێی گوت ئەسپ سوارەکانتان لە ناو لادێ و باخچەکاندا بڵاوە بکە ناڕەحەتیان بکە بە وەرگرتنی خواردن و کۆمەکی لێیان و گەمارۆی شارەکان مەدەن تا فەرمانی منتان بۆ دێت. کاتێک کۆمەکی سەربازی باشی بۆ نارد و پێی گوت، ئەگەر ناچاریان کردی بڕۆ بۆیان و پشت ببەستە بە خوا، چونکە یەک کۆمەکیان بۆ نایەت، ئێمەش وێنەی ئەوەت بۆ دەنێرین. خاڵێکی تر ئازیزانم، بێوەیی هێڵی پەیوەندیەکان لەگەڵ سەرکردەکاندا. هێڵەکانی پەیوەندی نێوان پێشەوا ئەبوبەکر سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ و خۆی لەگەڵ سەرکردەکانی سوپا زۆر ڕێک و پێک بوو، بە جۆرێک هەموو نامەکان بە دڵنیایەوە لە سەرکردەکانەوە دەگەیشتن، وەڵامی خەلیفەش بە خێراییەکی وا دوژمن نەتوانێت گورزی لەناکاو بدات لە موسوڵمانان، هەروەک بە نهێنیەکی تەواوەوە دەگەیشتە دەستیان. ئا بەو جۆرە نەخشەی سەربازی لەلای موسوڵمانەکان زۆر بە وردی بەڕێوە دەچوو، کە ئەوەش هۆیەک بوو لە هۆیەکانی تێکشکاندنی دوژمنان و سەرکەوتن بە کۆمەکی خوا بەسەریاندا لە هەموو جەنگە ڕزگاریخوازیەکاندا. خاڵێکی تر کە پێویستە لەسەری بوەستین کە دەتوانم بڵێم دوا خاڵە لە ئەڵقەی ئەمڕۆدا باسی لێوە دەکەین ئەویش زیرەکی و وریایی خەلیفە خۆی بوو ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. هەموو جەنگە ئیسلامیەکان سەرەتای ڕزگاریخوازی وای دەگەیاند کە عەقڵێکی زۆر زیرەک لە پشتیەوە بەڕێوەی دەبات، خاوەنی زیرەکی و دووربینی، پێشبینی و فیراسەت بوو، کە ئەویش سدیق بوو ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، وە ئەوەشی یارمەتی دابوو ببێتە خاوەنی ئەم نەخشە سەربازیە، هاوڕێیەتی بەردەوامی پێغەمبەری خوا بوو صلی اللە علیه وسلم، وە پەروەردەکردنی لەسەر دەستی ئەو، زانیاری هەمەلایەنەی دەستکەوتن و شارەزایی لە پێغەمبەری خواوە صلی اللە علیه وسلم فێر بوو. دوای کۆچی دوایی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە جوانترین شێوە هەستا بە ئیش و کاری جێنشینی، بوو بە خاوەنی بینایی تیژ و ئامۆژگاریە بەنرخەکانی و سوپای دەوڵەمەند دەکردن لە کاتی پێویستدا و کۆمەکی گونجاوی دەگەیاندە موسوڵمانەکان و فریایان دەکەوت و ورە بەرزی و بەرەو پێشچوونی تێدا دروست دەکردن و هانی دەدان کە هەمیشە خۆڕاگر و دامەزراو و نەلەخشاو بن. خۆشەویستەکانم، لە ئەڵقەکانی ڕابردوودا تیشکمان خستە سەر وەسیەت و ئامۆژگارییەکانی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ، لە ئەڵقەی ئەمڕۆشدا باسی مافەکانی خوا و سەرکردەکان و سەربازەکان لە وەسیەتنامەکەی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆدا دەکەین، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. یەکەمیان مافەکانی خوا، هەمیشە مافەکانی خوا وەبیر سەرکردە و سەربازەکانی دەهێنێتەوە ئەبوبەکر. وەک خۆگری بەرامبەر دوژمنان و جەنگکردن لەگەڵیان بە دڵسۆزی و جێبەجێکردنی ڕاسپاردەکان و سستی نەنواندن و خۆشویستنی سەرخستنی ئایینەکەی خودا کە لە وەسیەتەکانیدا ڕەنجی داوەتەوە. خۆگری بەرامبەر بە دوژمنان، کاتێک عەکریمەی کوڕی ئەبو جەهلی خستە ڕێ بۆ عوممان لە ئامۆژگاریەکانیدا بۆی نووسیبوو، لە خوا بترسە و وە ئەگەر گەیشتی بە دوژمنان خۆگر بە، هەروەک سدیق بە هیشامی کوڕی عەتەبەی کوڕی ئەبی وەقاسیشی گوت، لە کاتێکدا ناردی بۆ کۆمەکی سەربازەکانی شام، ئەگەر گەیشتی بە دوژمنەکانت خۆت بگرە و خۆگریش لە چواردەورتدا دروست بکە و بزانە کە تۆ یەک هەنگاو نانێی، یەک شت خەرج ناکەی، تینوت نابێت و ناڕەحەت نابیت لە پێناوی خوادا، مەگەر کردەوەیەکی چاکت بۆ دەنوسرێت، چونکە خوا چاکەی چاکەکاران ون ناکات، ان اللە لا یضیع اجر المحسنین. خاڵێکی تر مەبەستیان سەرخستنی ئاینی خوا بێ، لە وتەکەی صدیقدا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هاتووە، کاتێک خالیدی نارد بۆ شام، شتێکی وای پێ گوت کە مانایەکی ئا لەم جۆرە بگەیەنێت، بە جۆرێک کە پێی وت تێبکۆشیت و دڵسۆزی بۆ بنوێنیت بۆ تاقە خوایەکی بە توانا، لەبەر خۆدا نازین و شانازی کردن و کەشخەیی خۆت بپارێزە، چونکە ئەوانە بەشی نەفسن و کردەوەکان گەندەڵ دەکەن، دەیدەنەوە بە ناوچاوی خاوەنەکانیدا، هەروەک لەوەش ئاگاداری کردەوە کە بە کردەوە باشەکانی خۆی ناز نەکات بەسەر خوادا، چونکە خوا شایانی نازە بەسەر بەندەکانیدا، سەرکەوتن بەس لەلای ئەوەوە دێ. ئەمە هەندێک لەو مانایەنەیە، یان بەشێک لەو نامانەیە، ئەی ئەبا سولەیمان، با نیەتت بۆ خوا یەکلا بێت، کارەکانت بە تەواوی ئەنجام بدە، خواش بۆت تەواو دەکات. لەخۆبایی بوون نەیەت بەلاتدا، ئەو کاتە دەڕۆیت و سەرشۆڕ دەبی، نەکەی بە کردەوەتدا بنازیت و هەموو ناز و منەتێک بۆ خوا جوانە و ئەویش خاوەنی پاداشتە. خاڵێکی تر جێبەجێکردنی ڕاسپاردە. لە ئاڕاستەکانی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆدا بۆ فەرماندە و سەربازەکانی زۆر بە ڕوونی ئەوە بوو کە دەستپاک بن لە ئاست ئەو غەنیمەت و دەستکەوتانەی دەستیان دەکەوێت، کەسیان هیچی لێ نەشارێتەوە، بەڵکو هەمووی لە شوێنی خۆی کۆبکەنەوە و بە یەکسانی جێبەجێ بکرێت بەسەر ئەوانەدا کە بەشداری جەنگەکەیان کردووە و یەک دەست بوون بەرامبەر بە دوژمنان. بۆ نمونە ڕوودەکاتە یەزیدی کوڕی ئەبو سوفیان و بەرگری لێ دەکات کە غەنیمەت بشارێتەوە. ئەمەش هەندێک بوو لەو ئامۆژگاریانەی کە پێشەوا سدیق سەبارەت بە مافەکانی خوا لەسەر فەرماندە و سەربازەکان. خاڵی دووەم، مافەکانی سەرکردە، ئەمەش هەندێک لەو مافانەی لەسەر سەربازەکان بەرامبەر سەرکردەکانیانە و دەبێت جێبەجێی بکات، یەکەم، پابەندبوون بە گوێڕایەڵیکردنیانەوە. یەکەمین شت و لە یەکەمین ڕۆژی جێنشینیەکەیدا کە وەبیر موسوڵمانانی هێنایەوە ئەوە بوو کە پڕاوپڕ لەسەر ڕێڕەوی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەڕۆم و هەروەها گوێڕایەڵی وەبیر خستنەوە و وتی بزانن ئەوەی بۆ خواتان کردووە لە کردەوەی چاک گوێڕایەڵیەکە پێی هەستابن. لەسەر سەرکردەکانی دادەنا هەندێکیان گوێڕایەڵی هەندێکیان بن، لەوانە ئەوەی کە موثەننای کوڕی حاریسەی شەیبانی پێی گوت، ئەوا خالیدی کوڕی وەلیدم بۆ ناردی بۆ زەوی عێراق و خۆت و هۆزەکەت بچنە پێشوازی و پشتی بگرن و سەرپێچی نەکەن و دژی ڕا و بۆچوونەکانی نەوەستنەوە. ئەو لەو کەسانەیە کە خوای تبارک و تعالی لە قورئانەکەیدا وەسفی دەکات و دەفەرموێت، محمد رسول اللە والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا، هەروەها ڕووی کردە ئەو سوپایانەی کە بۆ ڕزگارکردنی شام ئامادە باش بوون و پێی گوتن گوێڕایەڵ بن و پێی گوتن ئەی خەڵکینە ئێوە خوای گەورە بەشداری کردوون بە ئیسلام و ڕێزداری کردوون بە جیهاد و بەم ئیسلامەوە لە هەموو ئاینەکانی تری بە چاکتر داناون دەی بەندەکانی خوا خۆتان ساز بدەن بۆ غەزوەی ڕۆم لە شام من کۆمەڵێک سەرکردەتان بەسەرەوە دادەنێم و کۆمەڵێک بەشتان لێ دروست دەکەم گوێڕایەڵی پەروەردگارتان بکەن و سەرپێچی فەرمانەکانتان مەکەن، نیەتتان، خواردنتان، خواردنەوەتان پاک بکەنەوە، چونکە خوا لەگەڵ لە خواترسان و چاکەکاراندایە. وەڵامی ئەوانیش بۆی بەم جۆرە بوو، تۆ گەورەمانیت و ئێمە ژێردەستەی تۆین و لە تۆوەیە فەرمان و لە ئێمەوەیە جێبەجێکردن، ئێمە گوێڕایەڵی تۆین و بۆ هەر کوێمان دەنێری دەچین. کاتێک خالیدی کوڕی وەلیدی کرد بە سەرکردەی سوپای ڕزگاریخوازی وڵاتی شام، داوای لە ئەبو عوبەیدە کرد گوێڕایەڵی خالید بێت تا سوود لە شارەزایی و لێهاتوویی سەربازییەکەی وەربگرێ. کاتێک خالیدیش گەیشتە شام و داوای لە ئەبو عوبەیدە کرد کە جواب بنێرێت بۆ هەموو بەیداغەکان تا گوێڕایەڵی فەرمانی ئەو بن، ئەبو عوبەیدەش زوحاکی کوڕی قەیسی بانگ کرد و ڕایسپارد بەو کارە هەستێ. زوحاکیش چووە ناو خەڵکەکە و داوای لێکردن گوێڕایەڵی سەرکردەی نوێ بن، خالیدی کوڕی وەلید، هەموویان پێکەوە وەڵامیان دایەوە کە گوێڕایەڵی دەکەین. خاڵێکی تر، پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ داوای لێکردن کارەکانیان بگێڕنەوە بۆ لای ئەو. خوای گەورە لە قورئانی پیرۆزدا دەفەرموێ، وَإِذَا جَاءَهُمْ أَمْرٌ مِّنَ الْأَمْنِ أَوِ الْخَوْفِ أَذَاعُوا بِهِ وَلَوْ رُدُّوهُ إِلَى الرَّسُولِ وَإِلَى أُولِي الْأَمْرِ مِنْهُمْ لَعَلِمَهُ الَّذِينَ يَسْتَنبِطُونَهُ مِنْهُمْ وَلَوْلَا فَضْلُ اللَّهِ عَلَيْكُمْ وَرَحْمَتُهُ لَاتَّبَعْتُمُ الشَّيْطَانَ إِلَّا قَلِيلًا. لەم ئایەتەدا خوای گەورە لەسەر ژێردەستەکان پێویست کردووە کە کارەکانیان بگێڕنەوە بۆ لای فەرماندەکانیان کە ئەوەش دەبێتە هۆی زانایی بوون و وەدەستهێنانی ڕای دروست ئەگەر شتێکی شاراوەیان بۆ دەرکەوت با وەک پێشنیار پێشکەشی بکەن و بۆی ڕوون بکەنەوە و پێکەوە ڕاوێژ بکەن تا دەگەڕێنەوە سەر ڕێگای ڕاست. لە سەردەمی خەلافەتی سدیقدا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەبینین داوای لە فەرماندە و سەرکردەکانی سوپاکان کە بۆ شامی دەناردن دەکرد و دەڵێت، ئەی ئەبا عوبەیدە، ئەی مەعاف، ئەی شەرحەبیل، ئەی یەزید، ئێوە پارێزگاری ئەم ئایینەن و کاری ئەم سوپایانەم بە ئێوە سپاردووە، پێکەوە تێبکۆشن و مەسەلەکان تاوتوێ بکەن و یەکدەست بن بۆ دوژمنانتان. پاشان فەرمانی پێدان ئاگایان لە ماڵی سەربازەکان بێت و دڵسۆزی بنوێنن، یەک ڕابن و دژی ڕا و بۆچوونی یەکتر نەبن. پاشان زیاتر لەسەری ڕۆیشت و وتی، ئەگەر گەیشتنە ئەوێ، ڕووبەڕووی دوژمنانتان بوونەوە، ئەبو عوبەیدە سەرکردەتانە، ئەگەر ئەبو عوبەیدەتان نەبینی، ئەوا یەزیدی کوڕی ئەبو سوفیان ئەمیرتانە. ئا بەم شێوەیە جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەڕێوەبردنی سەربازگەکانی دەدایە دەستی یەکێک لە سەرکردەکانی تا لەناو یەکدا ناکۆکی ڕوویان تێنەکات، ئەمەی دووپات کردەوە کاتێک. بە عەمری کوڕی عاسی گوت تۆ یەکێک لە سەرکردەکانمان دەبی لەوێ، ئەگەر جەنگ کۆی کردنەوە پێکەوە ئەوە ئەبو عوبەیدەی کوڕی جەڕاح فەرماندەتان بێت. لەگەڵ سەرکردەکانی عێراقیشدا بە هەمان شێوەی مامەڵەی کرد. ئەوە بوو بە موثەننای کوڕی حاریثەی شەیبانی گوت، من خالیدی کوڕی وەلیدم بۆ ناردی بۆ وڵاتی عێراق تا ئەو لەوێ بوو ئەو ئەمیرتان بێت، ئەگەر لەوێ نەما تۆ وەکو جاران ئەمیر دەبیت. والسلام علیکم ورحمە اللە وبرکاته. بەڵێ خۆشەویستانم. خاڵێکی تر کە پێویستە لە وەسیەت و ئامۆژگارییەکانی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ لەسەری بوەستین، پەلەکردن لە گوێڕایەڵیکردنیدا. لە جەنگی پاشگەزبۆوەکاندا ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت نامەی نارد بۆ خالیدی کوڕی وەلید و فەرمانی پێدا بڕوا بۆ جەنگی موسەیلەمەی درۆزن، خالیدیش هاوڕێ سەربازەکانی خۆی کۆکردەوە و نامەکەی بۆ خوێندنەوە و پرسیاری لێکردن سەبارەت بە بۆچوونیان و ئەوانیش وەڵامیان دایەوە بۆچوون بۆچوونی خۆتە و کەس نیە لە ناوماندا پێچەوانەی ڕای تۆ بێت. هەروەک سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت نامەی نارد بۆ خالید کە لە عێراق بوو فەرمانی پێدا کە نیوەی سوپا بەرێت و بڕوات بۆ شام و نیوەکەی تری بۆ موسەننا بەجێ بهێڵێ و پێی گوت ئازایەکت جیا کردەوە و ئازایەکیش بەجێ بهێڵە بۆ موسەننا، خالیدیش بە خێرایی فەرمانی سدیقی جێبەجێ کرد و سەربازەکانی کرد بە دوو لەتەوە. نامەشی نارد بۆ عەمری کوڕی عاس تا لە قوزاعە و لەوێوە بەرەو یەرموک بڕوات، ئەویش وای کرد. ئەبو عوبەیدە و زەیدی نارد بۆ وڵاتی شام و فەرمانی پێدان کە زۆر نەچنە قوڵایی خاکی دوژمنەوە تا بە ئاسانی لە دواوە نەیەن بۆیان، هەموو سەرکردە و سەربازەکانی زۆر بە وردی و بە جوانی فەرمانەکانیان جێبەجێ کرد. بەرامبەر نەوەستانی لە شێوازی دابەشکردنی دەستکەوتەکاندا، ئەبوبەکری سدیق خوا لێی ڕازی بێ لەسەر هەمان ڕێڕەوی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەڕۆیشت لە دابەشکردنی غەنیمەتەکاندا، پاش تەواوبوونی جەنگی یەمامە و سەرکەوتنی موسوڵمانان، خالید، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ نامەی نارد بۆ سدیق باسی سەرکەوتنی مەزنی خوایی بۆ کرد و باسی ئەو دەستکەوتە زۆرەشی بۆ کرد کە لەو جەنگەدا دەستیان کەوتووە، ئەبوبەکریش نامەی بۆ نووسی لەوبارەیەوە، هەموو غەنیمە و دەستکەوت و کەنیزەک و ئەو شتانەش بەبێ شەڕ دەستان کەوتووە کۆی بکەوە و یەک لەسەر پێنجی لێ جیا بکەوە و بینێرە بۆ مەدینە تا دابەشی بکەین بەسەر موسڵمانانی ئێرەدا و ئەوەی تریش بدە بەو کەسانەی کە دەیانکەوێت والسلام. هەموو سەرکردەکانی تری ئەبوبەکریش بە هەمان شێوەیان دەکرد لە ئیدارەی سەربازگە و دابەشکردنی دەستکەوتەکان، هیچ یەکێک لە سەربازەکانیشیان ناڕەزاییەکیان دەرنەبڕیوە و داوای یەکسانییان نەکردووە. خاڵێکی تر ئازیزانم مافەکانی سەربازەکان. پێشەوای ڕاستگۆ لە ڕێگای نامە و وەسێتنامەکانیەوە کە بۆ فەرماندەکانی دەنارد، تێیدا بە جوانی مافەکانی سەربازی دیاری دەکرد، وەک مانۆڕ ئەنجامدان و پرسینەوە لە حاڵ و گوزەرانیان و نەرمی و بەزەیی بەرامبەریان لە کاتی ڕێڕۆیشتنیاندا و دانانی سەرلق و سەرپەل تێیاندا، هەڵبژاردنی شوێنی چاک وەک سەربازگە بۆ جەنگاندنیان لەگەڵ دوژمن، ئامادەکردنی خواردن و ئاڵف، ئاگاداربوون لە هەنگاوەکانی دوژمنەکانیان لە ڕێگەی سیخوڕی متمانەچێکراوەوە تا سەربازەکان بێوەی بن. هانیان بدا لەسەر بەرەنگاری، پاداشتی خوا و پلەی بەرزی شەهیدیان بخاتەوە بیر، ڕاوێژی پێکردنی ژیرمەندەکانیان، خەریکیان بکات بە جێبەجێکردنی مافەکانی خوا بەسەریانەوە، بەرگریان لێ بکات لە هەر شتێک کە لە جیهادیان بکات وەک بازرگانی و کوشتوکاڵی و هەندێک کاری دیکە. خۆشەویستانم پێشتر ئەوەمان دی کە چۆن پاشگەزبۆوەکان دەوری شاری مەدینەیان دا، ئەبوبەکریش هەموو خەڵکەکەی لە مزگەوت کۆکردەوە پێی گوتن، زەوی بێ باوەڕ بۆتەوە و نوێنەریان ئێوەیان بە کەم هاتۆتە بەرچاو و ئێوەش نازانن شەو دەدەن بەسەرتاندا یان ڕۆژ، ئەوەتا تا ناوچەی بەدیر لێتان نزیک بوونەتەوە. هاوەڵەکانی خۆیان کۆکردەوە و لە چواردەوری شاردا پاسەوانی لێ دیار دەکرد. کاتێک سوپای ڕزگارکردنی شام لە مەدینە کۆبوونەوە، ئەبوبەکر سواری وڵاخەکەی بوو، چووە ناویان و سەیری دەکردن، ڕووی وەکو گوڵ گەشابۆوە کە دەیبینی زەویان پڕ کردووە، ڕیزی دەکردن و ئامۆژگاری دەکردن و لیواکانی لێ دروست دەکردن و تا دوو میلیش لەگەڵیان ڕۆیشت و ڕەوانەی دەکردن. خاڵێکی تر ئازیزانم، بە بەزەیی بێت بەرامبەریان لە کاتی ڕێڕۆشتنیاندا. ئەبوبەکر، خوا لێی ڕازی بێ، لە جەنگی پاشگەزبۆوەکاندا ئامۆژگاری خالیدی کوڕی وەلیدی دەکرد کە بە بەزەیی بێ بەرامبەر بە سەربازەکانی. هاوڕێ بێ لەگەڵیاندا، دەلیلی ڕێگەیان بۆ پەیدا بکا، هەموو سەرکردەکانی جەنگی پاشگەزبۆوانی بەوە ئامۆژگاری دەکرد، لە ڕزگارکردنی عێراق و کاتی ڕێکەوتنامەی لەگەڵ ئەلیسدا ئیمزا کرد، یەکێک لە مەرجەکانی لەسەریان دانا ئەوە بوو کە دەلیلی موسڵمانەکان بن لە ناوچەکانی ژێر دەسەڵاتی فارسدا، چونکە ئەوان خەڵکی ناوچەکەن و شارەزای ڕێگەوبانەکانی وڵاتەکەیانن. کاتێک داوای لە خالید کرد عێراق بەجێپێڵێ و بەرەو شام بڕوات بۆ کۆمەکی و هاوکاری سوپای ئیسلام لەوێ، خالید دەلیلەکانی ڕێگای کۆکردەوە سەبارەت بە ڕێگاوبانەکانی بیابان ڕاوێژی پێکردن، چونکە ئەو ڕێگایە خێراتر بوو بۆ زووتر فریاکەوتنی براکانیان، پاشان ڕافیعی کوڕی عومەیری کرد بە دەلیلی ڕێگا. هەروەها سدیق کاتێک یەزیدی کوڕی ئەبو سوفیانی نارد بۆ وڵاتی شام پێی گوت، ئەگەر بەڕێ کەوتی نە خۆت تەنگاو بکە و نە هاوەڵەکانت لە ڕێ و ڕۆشتندا. کاتێک یەزید بە خێرایی سەربازەکانی دەبرد بەڕێوە، یەکێک لە ناویاندا ئامۆژگاریەکەی سدیقی بیرخستەوە کە پێی گوتبوو لە ڕێگادا بە بەزەیی و بە نەرم و نیانی لەگەڵ سەربازەکانتدا مامەڵە بکە و بجوڵێوە. هەروەک ئامۆژگاری عەمری کوڕی عاسی کرد کاتێک ناردی بۆ فەڵەستین پێی گوت، ببە بە باوک بۆ ئەوانەی لەگەڵتدان و لە ڕۆیشتندا ڕەحمیان پێ بکە چونکە لاوازیان تێدایە. هەموو سەرکردەکانی سوپای ئیسلام پابەندی ئەم ئامۆژگاریانەی جێنشینی پێغەمبەری خوا بوون صلی اللە علیه وسلم، وایان لێهاتبوو هەرگیز سەربازەکانیان نەدەبرد بۆ شەڕ تا دەلیلی ڕێگەیان نەبوایە بۆ پیشاندانی ڕێگای کورت و پڕ لە ئاو و گژوگیا تا بتوانن بەردەوام بن لەسەر ڕۆیشتن بەرەو دوژمنەکانیان بەبێ هێز لەدەستدان و ورە دابەزاندن. بەڵێ خۆشەویستانم. ئەبوبەکر لە خەمی سەربازێکی ڕەش و ڕووت و بێ بەرگ و بێ ناندا بوو. ئامۆژگاری فەرماندەکانی دەکرد کە بەو پەڕی بەزەییەوە مامەڵە لەگەڵ سەربازەکانیاندا بکەن، بە هیچ شێوەیەک ئازاریان نەدەن و ناڕەحەتیان نەکەن. خۆشەویستەکانم، خاڵێکی تر کە پێویستە لەسەری بوەستین، ئەبوبەکر لە ڕوانگەی سەربازییەوە بۆ هەموو سەربازگەیەک دروشمێکی خۆی بۆ دانابوون. لە ناردنی سوپای ئوسامەدا بۆ جەنگ لە دژی ڕۆمەکان دروشمی موسوڵمانان ئەمە بوو، یا منصور امت. لە جەنگی هەڵگەڕاوەکاندا کاتێ خالیدی کوڕی وەلید بە مەبەستی جەنگ لە گەڵ موسەیلەمەی درۆزندا کەوتەڕێ و دروشمیان یا محمدا یا محمدا بوو. دروشمی تەنوخ لە ڕزگارکردنی عێراقدا ئەمە بوو، یا آل عبداللە. لە ڕزگارکردنی شامدا دروشمی موسوڵمانەکان لە جەنگی یەرموکدا هەر هۆزە و دروشمێکی جیاواز لە دروشمی هۆزەکانی تری هەبوو. لە کاتی جەنگەکاندا یەکتریان پێ دەناسیەوە. دروشمی هۆزی عەبەس یا لەعبەس بوو. دروشمی یەمەنیەکان یا ئەنساروڵڵا بوو. دروشمی حومەیر الفتح بوو. دروشمی دارم و سکاک الصبر الصبر بوو. دروشمی بەنی حورادا یا نصراللە انزل ئەمە بوو. ئەمانە دیارترین دروشمەکانی جەنگی یەرموک بوون. کە پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ ئامۆژگاری فەرماندەکانی کردبوو کە هەر کەسە و دروشمی خۆی جیا بێ، ئەمەش وەکو پلان و تاکتیکێکی سەربازی. هەروەها ئازیزانم لە ئامۆژگارییەکانی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ بۆ سەرکردەکانی کاتێک کە دەیناردن بۆ جەنگ لەگەڵ پاشگەزبوواندا پێی دەگوتن نەهێڵن هاوڕێکانتان پەلەپەل بکەن و کارەکان خراپ بکەن و کەس نەئاخنێتە ناویان تا بە جوانی نەزانێ کێن، تا نەبن بە سیخوڕ بەسەریانەوە و لە ڕێگەیەوە لە مسوڵمانان نەدرێت. هەروەها فەرمانی دەرکردبوو بۆ سەرکردەکانی کە بە هیچ جۆرێک پشت بە پاشگەزبۆوەکان نەبەستێت و بەشداری جەنگیان نەکات، ئەمەش لەبەر سەلامەتی و پارێزگاری لە گیانی سەربازە مسوڵمانەکان. هەروەها ئامۆژگاری سەرکردەکانی ڕزگارکردنی وڵاتی شامی دەکرد بەوەی زۆر وریا بن و ئاگادار بن و بەهۆش بن بەرامبەر نێرراوەکانی دوژمنان تا کەلێن و خاڵە لاوازەکانی سوپای ئیسلامیان بۆ دەرنەکەوێت، پێی دەگوتن کە نەهێڵن تێکەڵی سەربازەکان ببن و قسەیان لەگەڵدا نەکەن، وەک ئەوەی کە بە یەزیدی کوڕی ئەبو سوفیانی گوت، ئەگەر نوێنەری دوژمنەکانت هاتە لات تا بۆت دەکرێت ڕێزی زۆریان بگرە، چونکە ئەوە یەکەمین هەواڵتە بۆیان. کەم بیانهێڵەوە تا کاتێک دەڕۆن شتێکی زۆر دەربارەی تۆ نەزانن. مەهێڵە کەسێک لە سەربازەکانت قسەیان لەگەڵدا بکات. تۆ هەموو قسەیەکیان لەگەڵدا بکە. نهێنی و ئاشکرا تێکەڵ مەکە تا کارەکانت تێک نەچێت لێت. خاڵێکی تر ئازیزانم، دانانی پاسەوان بە بەردەوامی بە دەوری سەربازگەدا یان لە کاتی ڕۆیشتندا. ئەمەش بە ئاشکرا لەوەدا بەدی دەکرێت کە پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ بە دەوری مەدینەدا پاسەوانی دانا لە ترسی ئەوەی نەبادا هۆزە هەڵگەڕاوەکان بەسەر شاری مەدینەدا بدەن. کاتێک خالیدی کوڕی وەلیدی نارد بۆ جەنگ دژی هەڵگەڕاوەکان ئاگاداری کردەوە لەوەی بە شەو نەدەن بەسەرتاندا چونکە یەکێکە لە ئارەزووەکانی عەرەب کە لە شەودا بدەن بەسەر خەڵکدا. هەروەها ئامۆژگاری فەرماندەکانی سوپاکانی وڵاتی شامی کرد بەوەی بەردەوام پاسەوان دەربکەن و سەربازگە بپارێزن لە دوژمنان، هەستن بە بەسەرکردنەوە و پشکنینی کتوپڕی پاسەوانەکان، تا بۆی دەربکەوێت بە جوانی وەک پێویست هەڵدەستن بە ئەرکەکانیان، وەک ئەوەی بە یەزیدی کوڕی ئەبو سوفیانی گوت، پاسەوان زۆر دابنێ و لە کتوپڕیدا سەریان لێ بدە بە شەو و بە ڕۆژ. هەروەها بە عەمری کوڕی عاسی گوت، فەرمان بدە بە سەربازەکانت پاسەوان دەربکەن و خۆشت بەسەریانەوە بە. بە شەودا لە ناو سەربازەکانی هاوڕێتدا بمێنەوە و لەگەڵیاندا زۆر دابنیشە. هەموو سەرکردەکانی تریشی بەم شێوەیەیان دەکرد و بەردەوام پاسەوانیان دەکرد. دابینکردنی خواردن بۆ سەربازەکان و ئاڵف بۆ وڵاخەکان. ئەبوبەکر، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، حوشتر و ئەسپ و چەکی دەکڕی و لە پێناوی خوادا دەیبەخشی. ئەمە جگە لەو هەموو دەستکەوتانەی کە لە کاتی جەنگەکاندا دەستیان دەکەوت. کاتێک داوای کرد لە خالیدی کوڕی وەلید کە بەرەو جەنگی هەڵگەڕاوەکان بەڕێبکەوێت، یەکێک لە ئامۆژگارییەکانی بۆی ئەوە بوو. کە گەیشتە ناو خاکی دوژمنان نەڕوات بۆیان تا خواردن و ئازوقەی چاکی پێ نەبێت. یەکێک لە مەرجەکانی هەموو سەرکردەکانی سدیق لە کاتی ڕێکەوتن لەگەڵ ناوچەیەکدا ئەوە بوو کە خواردن و خزمەتگوزاری پێشکەش بە سوپای ئیسلام بکەن هەر کاتێک بە ناوچەکەیاندا تێپەڕین. ئەبوبەکری ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ڕێگەی دا بە سوپاکانی کە ئەگەر برسیان بوو مەڕ و ماڵاتی دوژمنان سەر ببڕن و بیخۆن. ئازیزەکانم. خاڵێکی تر تەرتیبکردنی سەربازەکان لە شێوەی ڕیزبەندیدا یەکێکی دیکەیە لە پلانەکانی پێشەوا ئەبوبەکر. سەرکردەکانی سدیق خوا لێی ڕازی بێ شێوەی ڕیزبەندیان بەکاردەهێنا لە جەنگەکانیدا، ڕیزەکانیش کەم و زیادیان پێ دەکرێت بە پێی پێویستی ئەو کاتە و ویستی سەرکردەی گۆڕەپانی جەنگەکە. بەڵام خالیدی کوڕی وەلید لە جەنگی یەرموکدا یاسایەکی نوێی هێنایە کایەوە کە یاسای کردۆس بوو. یاسای کردۆسیش بریتی بوو لە کۆمەڵێک سەرباز لە یەک ڕیزدا دەوەستن و لە یەکتری جیانین و لە کردۆسێکی تر ماوەیەکی باش دوورن، لە یەک کاری بڵاوبوونەوە ئاسان دەکات. لە وتەی خالید بۆ سەربازەکانی دەربارەی دروستکردنی کردۆس و کەرادیسەکان پێی گوتن، دوژمنەکانتان زۆر و بێ ژمارەن، هیچ خۆسازدانێکیش وەکو کردۆس نییە بۆ ئەوەی ژمارەیەکی زۆر بکەوینە بەرچاویان. ناوەندی سوپاکەی، واتا ناوجەرگەی جەنگەکەی کرد بە کۆمەڵێک کوردۆسەوە و ئەبو عوبەیدەی کرد بە سەرۆکیان، کە رادیسی دەستەی ڕاستیش عەمری کوڕی عاس بوو ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ و شەرحەبیلی کوڕی حەسنەش خوا لێی ڕازی بێت کرا بە کەرادیسی دەستە چەپ و یەزیدی کوڕی ئەبو سوفیانیش لە لای دەستە چەپەوە بوو. بەو شێوەیە سوپاکەی کرد بە 36 تا 40 کردۆس بە جۆرێک ساز کرابوون کە پێشتر عەرەب شتی وایان نەکردبوو. کارە ئیدارییەکانی لە نێوان سەرکردەکاندا دابەش کردبوو. پاش جەنگی یەرموک ئەم یاسایە کاری پێدەکرا لە هەموو جەنگە ڕزگاریخوازەکانی سوپای ئیسلامدا، چونکە تاکتیک و هاندانێکی جوان و بێ وێنە بوو. ئازیزانم لە ئەڵقەکانی ڕابردوودا تیشکمان خستە سەر سیاسەتەکانی ئەبوبەکر و ئاماژەمان بۆ هەڵوێستە جوان و ناوازەکانی کرد لە کاتی مامەڵەکردنی لەگەڵ ژێردەستەکانیدا. خاڵێکی تر کە لە ئەڵقەی ئەمڕۆدا دەبێ لەسەری بوەستین بریتییە لە هاندانی ئەبوبەکر بۆ یارەکانی، بۆ شوێنکەوتوانی و ژێردەستەکانی لەسەر جەنگ و جیهاد. ئەبوبەکری ڕاستگۆ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ موسوڵمانانی هان دەدا بۆ جەنگ و جیهاد و ورەی بەرز دەکردنەوە بە جۆرێک کە هەست بکەن سەردەکەون، هۆکارەکانی سەرکەوتنی دەخستەوە بیریان تا دوژمنانیان لەبەرچاو بچوک بێتەوە و و پێیان بوێرن، چونکە وێران سەرکەوتنی لەگەڵدایە. هانی خالیدی کوڕی وەلیدی دەدا بۆ جەنگ و پێی گوت، بەتەمای مردن بە، ژیانت پێ دەبەخشرێ. کاتێک سەرکردەکانی ئامادە دەکرد بۆ ڕزگارکردنی وڵاتی شام، هانی دەدان و لەسەر جیهاد سووری دەکردن و ئامۆژگاری دەکردن و دوعای خێر و سەرکەوتنی بۆ دەکردن. ئەبوبەکر یەکێکی دیکە لە ئامۆژگارییەکانی، یەکێکیی دیکە لە ڕێنیشاندانەکانی بریتی بوو لەوەی کە هەمیشە پاداشتی خوای گەورەی دەخستە بەرچاویان و بە پلەی شەهیدی هانی دەدان و هەمیشە پلەی شەهیدی دەخستەوە یادی یارەکانی، یەکێک لەو وتانەی کە سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ڕووبەڕووی ئەو سوپایانەی کرد کە بۆ ڕزگارکردنی شام بەڕێکەوتبوون ئەمە بوو. لە قورئانەکەی خوای پەروەردگاردا ئەوەندە باسی پاداشتی جیهاد و گەورەیی جەنگاوەر کراوە شایانە بۆ موسڵمان دەستی خۆی بخات، ئەوەش ئەو بازرگانیەیە کە پێشانی خەڵکی دەدات و لە نزمی و سەرشۆڕی ڕزگاری دەکات و ڕێزداری دنیا و ئاخیرەتیان دەکات. خاڵێکی تر، ئەبوبەکر پرس و ڕاوێژی بە ژیرمەندەکانیان دەکرد، واتە ئەو ژیرمەندانەی کە هەڵکەوتەی ناو کۆمەڵگاکەی بوون. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە جەنگی هەڵگەڕاوەکاندا ئەمەی کرد، لە ڕزگارکردنی شام و زۆرێک لە مەسەلە فیقهیەکان و پێشهاتە نوێیەکانی ناو کۆمەڵگای موسڵمان داوای لە سەرکردەکان دەکرد کە ڕای جوان دەربڕن و ئامۆژگاری پێشکەش بکەن. پێشەوا ئەبوبەکر لەم بوارەدا سەرمەشق بوو، لە جەنگی پاشگەزبوواندا عەمری کوڕی عاسی بانگ کرد و پێی گوت، ئەی عەمر، تۆ جێگای پرس و ڕای قوڕەیشیەکان بوویت، دەی ئەوا تولەیحە پاگەندەی پێغەمبەرایەتی دەکات، تۆ دەڵێی چی؟ پاش ئەم ڕاوێژەش پێی گوت، سەبارەت بە خالیدی کوڕی وەلید چی دەڵێی کە دەیکەم بە سەرکردەی سوپاکە؟ لە وەڵامدا عەمر وتی، سیاسەتی جەنگی لەلایە و تا مردن هەوڵی سەرکەوتن دەدات. ئارامی و نەرمی پشیلە و پەلاماری شێری لە خۆدا کۆ کردۆتەوە و ئاڵای بدەرە دەست. خالیدیش هەستا بە کاری خۆی، دەستی کرد بە ڕاوێژ بەوانەی لەگەڵیدا بوون، بۆ داڕشتنی پلانی جەنگ لەگەڵ پاشگەزبۆوەکاندا و پاشان سەرکردایەتی گشتی ئاگادار دەکرد لە دوا بڕیاریان. هەر کاتێک ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ویستی دژی ڕۆمەکان بجەنگێت و سوپا ئامادە بکات بۆ ڕزگارکردنی شام، ڕاوێژی بە کۆمەڵێک لە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیه وسلم کرد و ڕای وەرگرتن لە مەسەلەی خۆ سازدان و دەرچوون بۆ ئەو مەبەستە. لە ئامۆژگاریەکانی بۆ سەرکردەکانی شام ئەوە بوو کە ڕاوێژ بە سەربازەکان بکەن، وەک ئەوەی بە یەزیدی کوڕی ئەبو سوفیانی گوت، ئەمە ڕەبیعەی کوڕی عامیرە و پیاوێکی مەزنە و جێگای شانازییە و خۆت دەزانیت چ جەنگاوەرێکە. من کردوومە بە یەکێک لە سەربازەکانت و تۆم کردووە بە فەرماندەی، ئەوسا تۆش ڕاوێژی پێ بکە و دژی بۆچوونەکانی مەوەستە. لە وەڵامدا وتی، بەسەرچاو، ئەی گەورەی موسڵمانان. ئەبوبەکر بەردەوام بوو لەسەر وتەکانی و پێی گوت، ئەگەر بەڕێکەوتی نە خۆت و نە هاوڕێکانت تەنگاو مەکە لە ڕێگەدا. لە هۆزەکەت توڕە مەبە و ڕاوێژیان پێ بکە و دادپەروەری بەکار بهێنە. هەروەها پێی گوت، ئەگەر ڕاوێژت پێ کردن، بە ڕاستی مەسەلەکە بخەرە ڕوو. بە ڕاستی ڕاوێژی جوانت دەخەنە بەردەست. هیچ لە ڕاوێژپێکراو مەشارەوە، ئەوکات لە خۆتەوە کار بکەیت. ئەمە و شتانێکی تریش کە بە یەزیدی کوڕی ئەبو سوفیانی گوت سەبارەت بە ڕاوێژ و پابەندبوون پێیەوە، ئامۆژگاری سەرکردەکانی شامی کرد کە لەو ڕێڕەوە لانەدەن، سەرکردەکانیش جوان گوێڕایەڵیان دەکرد و ڕاوێژیان بە سوپاکانیان دەکرد. ئەوەتا عوبەیدەی کوڕی جەڕاح ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ڕوو دەکاتە عەمری کوڕی عاس و پێی دەڵێ، ئەی عەمر! لەوانەیە بەشداری کردنی تۆ لە یەک ڕۆژی جەنگدا بە ڕاوێژ و ئامادەیی بۆچوونەکانت سەرەنجامەکەی پیرۆزی و سەرکەوتن بێت بۆ موسڵمانان. خۆ من یەکێکم لە ئێوە، با فەرماندەشتان بم. خۆ لە ئێوەش چاکتر نیم و بەبێ ئێوە هیچ کارێک ناکەم و هەموو ڕا و بۆچوونی خۆتم پێ بڵێ، چونکە من بێ ئەوانە هیچم پێ ناکرێت. ئەمەو سەرەڕای ئەوەی کە سەرکردە مەیدانییەکان لە هەر مەسەلەیەکدا کە نەیانزانیبایە چی بکەن، خێرا پرس و ڕایان بە سەرکردەی گشتی دەکرد و تا لە بواری پلانی سەربازی و جێبەجێکردنی هەڵسوکەوت لەگەڵ دیلەکاندا شارەزا بووبوونایە و بیانزانیایە چۆن مامەڵە لەگەڵ دیل و جەنگ و ڕووبەڕووبوونەوەکاندا دەکەن. خاڵێکی تر خۆشەویستانم کە دەکرێ لەسەری بوەستین سەبارەت بە لێهاتوویی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ ئەوە بوو ئەو مافانەی کە خوا دایناوە داوای دەکرد لە سەرکردەکان لە فەرماندە سەربازیەکان بیدات بەسەریاندا و ئەوانیش ئەوەی کە خوا داوێتی بەسەریاندا لەسەر سەربازەکانیان جێبەجێی بکەن. ئەبوبەکر ئامۆژگاری سەرکردەکانی بەوە دەکرد کاتێک عەمری کوڕی عاسی نارد بۆ فەڵەستین پێی گوت لە نهێنی و ئاشکرادا لە خوا بترسە و لە چۆڵەوانیشدا شەرمی لێ بکە. چونکە ئەو لە کارەکانتدا ئەتبینێت، خۆ دەبینی چۆن تۆم پێش خستوە لە کەسانێک کە پێشینەیان لە تۆ زیاترە و ڕێزیشیان گەورەترە، دەی تۆش پیاوی ئاخیرەت بە و کارەکانت لەبەر خوا بێت و ببە بە باوک بۆ هەموو ئەوانەی لە ژێر دەستتدان. پاشان نوێژەکان لە کاتی خۆیدا بانگەکان بدەن و هیچ نوێژێک مەکەن تا بانگێکی بۆ نەدەن کە هەموو سەربازگەکە بیبیستێ. ئەگەر ڕووبەڕووی دوژمنانت بوویەوە لە خوا بترسە. پێویستی بکە لەسەر هاوڕێکانت قورئان خوێندنی بەردەوام و مەهێڵە باسی سەردەمی نەفامی و هەر شتێک پەیوەندی پێوەی هەیە بیکەن چونکە ئەوە دوژمنایەتی دروست دەکات لە نێوانیاندا. لە خۆشی و شادی دونیا خۆت بەرز بگرە تا تۆش دەگەیتە ئەو کەسانەی پێشتر گەڕانەوە بۆ لای خودا و ببە لەو سەرکردانەی لە قورئاندا وەسفی چاکەیان کراوە هەر وەک خوای گەورە لە قورئانی پیرۆزدا دەفەرموێ. وجعلناهم ائمە یهدون بامرنا واوحینا الیهم فعل الخیرات وإقام الصلاة وإیتاء الزکاة وکانوا لنا عابدین. واتە، کردمانن بە جۆرە سەرکردەیەک کە لەژێر ڕۆشنایی ڕێنماییەکانی ئێمەدا دەجوڵانەوە و ئێمەش خستماننە سەر ڕێگەی چاکە و بەرپاکردنی نوێژ و زەکات دەرکردن و بەڕاستی ببوونە بەندەی ڕاستەقینەی ئێمە. ئەمە گرنگترین مافەکانی خودا و سەرکردەکان و سەربازەکان بوو کە سدیق لە ئامۆژگاری و نامەکانیدا بۆ سەرکردەکانی خۆی ڕوون دەکردەوە. خۆشەویستانم، خاڵێکی تر کە دەبێ لەسەری بوەستین، ئەو نهێنیانەی کە لە ڕاماڵینی دوو زلهێزدا بوون لەلایەن موسوڵمانانەوە، لە چوارچێوەی ئەو نەخشە ورد و جوانەی کە پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ بۆ لەشکر و سوپاکان دیاری کردبوو. ئەو کەسانەی لە بزاڤی ڕزگاریخوازی ئیسلامی ورد ببنەوە پشتیوانی خوا بە جوانی دەبینن کە بۆ ئەبوبەکری کردووە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە ئەو سوپا سەرکەوتوانەی بەرەو عێراق و شام بەڕێ کرد و توانی دەسەڵاتی ڕۆم و فارسەکان بشکێنێت و ناوچەکانیان لە کاتێکی قیاسیدا لە مێژووی جەنگدا ڕزگار بکات. هۆی خێرایی ئەم سەرکەوتن و ڕزگارکردنانە دەگەڕێتەوە بۆ کۆمەڵێک هۆکار، هەندێکیان پەیوەندیان بە خودی موسوڵمانە ڕزگاریخوازەکانەوە هەبوو، هەندێکی تریشیان پەیوەندیان بە خودی ئەو وڵاتانەوە هەبوو کە ڕزگاریان دەکردن، لەو هۆکارانەی کە پەیوەندیان بە خودی موسوڵمانەکانەوە دەکرێ بڵێین ئەمانەن، یەکەمیان باوەڕی موسوڵمانەکان بەو بەرنامە ڕاستەی لە پێناویدا دەجەنگان، دووەم موسوڵمانەکان یەقینی تەواویان هەبووە بە خوای خۆیان، لە مەسەلەی ڕۆزی و ئەجەل و قەزا و قەدەردا. سێیەم جێگیربوونی ڕەوشتە جەنگیەکان لە لای موسوڵمانەکان، چوارەم لێبوردەیی و دادپەروەری سوپای موسوڵمانان لەگەڵ ئەو گەلانەی کە دەچوون بۆ ڕزگارکردنیان. پێنجەم سۆز و بەزەیی موسوڵمانەکان لە مەسەلەی سەرانە و دەستکەوت و جێبەجێکردنی بەڵێن و پەیمانەکان. شەشەمیش سامانێکی فراوان لەلایەن سەرباز و هێزی زۆر و زەبەندەوە کە دەستی موسوڵمانان دەکەوت. حەوتەمیش جێبەجێکردنی نەخشە و پلانی سەربازی ئیسلامی کە سەرکردەکانی وەکو خالیدی کوڕی وەلید و عەمری کوڕی عاس و چەندین سەرکردەی تر لە بواری تاکتیکی جەنگدا پەیڕەویان لێدەکرد. خۆشەویستانم هەندێک هۆکاریش پەیوەندیان بەو وڵاتانەوە بوو کە ڕزگار دەکران. لاوازبوونی ڕۆم و فارسەکان، هەردوولایان لاواز ببوون، گەندەڵی و ستەم و ناڕەوایی لەناویاندا ئەوەندە تەشەنەی کردبوو، ڕەوشت نزمی ڕەگی وا داکوتابوو، شارستانێتیەکەیان بەرەو پیربوون دەڕۆیشت، زیادەڕەوی پاشاکایان بەرەو لەناوبردنی دەبردن، لە بەرنامەی خوا لایان دابوو، سوننەتی خوایان تێدا هاتبۆ دی کە سوننەتی خواش بەزەیی بە کەسدا نایەتەوە و ناشگۆڕێت، بەڵام موسوڵمانەکان خودا ڕێزداری کردبوون بە بەرنامەیەکی ناوازە و لەسەری دەڕۆیشتن، هەموو هۆکارەکانی زاڵبوونیان گرتبۆ بەر و مەرجەکانیان جێبەجێ دەکرد، لەسەر ڕێڕەو و سوننەتی خوایی هەڵسوکەوتیان لەگەڵ گەلاندا دەکرد و وڵاتەکانیان بنیات دەکرد و چاکسازیان دەکرد. ناشبێت واش تێبگەین کە لاوازبوونی هەردوو ئیمپراتۆریەتی فارس و ڕۆم بووبنە هۆی سەرکەوتنی موسڵمانان لەگەڵ لاوازی هەردوو دەوڵەتەکەدا لەبەر ئەو هۆکارانەی پێشوو کە باسمان کرد نەبوونە هۆی بەرگری لەوەی کە سوپای گەورە و بێ شومار بخەنە ڕێ بۆ بەرپەرچی سوپای موسڵمانان. سەدان هەزار سەربازی مەشق پێکراوی پڕ چەک و کەرەسە و خواردەمەنی تەواو ئامادە بکەن، هەروەک چەکی وایان بەکار دەهێنا لای موسڵمانەکان بوونی هەر نەبوو، وەک بەکارهێنانی فێڵ و تاکتیکی جەنگی لە شێوەکانی بەکارهێنانی سەگی جەنگی و فیل و کە پاسەوانی قەڵاکانیان پێ دەکردن و ڕاوی ئەو موسڵمانانەیان پێ دەکرد کە خۆیان دەگەیاندە ناو قەڵاکان. هەروەک گومانی ئەوەی کە گوایە بە سوک سەیرکردنی موسڵمانەکان لە لایەن ڕۆمەکانەوە وای لێکردین بە جوانی خۆیان بۆ ئامادە نەکردبێت. وتەکانی پێشوو ڕەدی دەکاتەوە و ڕیوایەتی ئیبن عەساکیر دەڵێ هێرقل لە شاری حیمس لەو شارە بوو هەموو دەست و پێوەندەکانی کۆکردەوە پێی گوتن ئا ئەمە بوو ئێوەم لێ ئاگادار کردەوە و نەتانویست لێمان قبوڵ بکەن کە عەرەب لە دووری مانگێک ڕێگاوە هاتوون و دێنە ڕێگایان پاشان لەو کاتەدا هەستا و چووە دەرەوە، پاشان براکەی وتی، کۆمەڵێک سەرباز بنێرە بۆ پاراستنی سنوورەکان و پیاوێکیش بکە بە سەرکردەیان. بەردەوام ئەو سوپایە لەوێ بوو تا سوپای موسوڵمانەکان لە سەردەمی ئەبوبەکر و عومەر لەناویان بردن. خۆشەویستانم! تا ئێرە ئەوەی کە باسمان کردووە لە ژیانی پێشەوا ئەبوبەکر بریتیە لە هەوڵ و کۆششەکانی و لە خزمەتە گەورەکانی سەبارەت بە ئایینی پیرۆزی ئیسلام و نەخشە جوان و ڕێک و پێکەکانی. بەڵام دیارە تەمەنی هەر کەسێکیش تەمەنێکی دیاریکراوە و لە ماوەیەکی دیاریکراودا دەست پێ دەکا و لە ماوەیەکی دیاریکراویشدا کۆتایی پێ دێ. وردە وردە لە ژیانی کۆتایی ئەو پێشەوا ئازیزە نزیک دەبینەوە. بەڵام دەبێ ئەوە بڵێین کە پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ بەر لەوەی ماڵئاوایی بکا تەنانەت مشوور و خەمی ئەوەشی لەبەر بووە کە پێشەوایەکی دادپەروەر و گونجاو بۆ موسوڵمانان و شایستە دیاری بکا. لە مانگی جەمادی ئاخیرەی ساڵی سێزدەیەمی کۆچیدا، جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نەخۆش کەوت و نەخۆشیەکی یەکجار قورسی گرت، پاش ئەوەی نەخۆشیەکە لێی پیس کرد، گومانی لە دونیا دەرچوونی خۆی کرد، خەڵکی کۆکردەوە وتی وەک دەبینن من لە چ حاڵێکدام و گومانیش نابەم کە نەمرم پێی، خوای گەورە لە بەڵێن و بەیعەتی من دەستی کردنەوە و هیچ گرێبەستێکتان لەگەڵ مندا نەماوە، ئەم مەسەلەیەشم دەگێڕمەوە بۆ خۆتان و کێتان پێ خۆشە بیکەن بەسەر گەورەی خۆتان چونکە تا من لە ژیاندام وا باشە ئەو کارە بکەن نەک من بمرم و ناکۆکی بکەوێتە نێوانتان دوای خۆم. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کۆمەڵێک کاری ئەنجام دا بەر لەوەی کرداری هەڵبژاردنی خەلیفە ئەنجام بدا دەکرێ بڵێین ئەمانەش بریتی بوون لەمانەی لای خوارەوە یەکەمیان ڕاوێژ پێکردنی گەورە هاوەڵان لە پشتیوانان و کۆچەریەکان. هاوەڵان ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ لە ناو خۆیاندا ڕاوێژیان کرد، هەر یەکە و دەیویست لە خۆی دوور بخاتەوە و بیدات بەسەر براکەیدا، چونکە پیاوچاکی و شایستەیی تێدا دەبینی، بۆیە بە بێ ئەنجام هاتنەوە بۆ لای صدیق و پێیان گوت، ئەی جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، خۆت ڕات لەسەر کێ پێمان بڵێ، ئەویش وتی، کاتم بدەنێ تا بە وردی بزانم بۆ خوا و ئاینەکەی و بەندەکانی کێ باشە. پاشان عەبدوڕەحمانی کوڕی عەوفی بانگ کرد و پێی گوت، پێم بڵێ عومەری کوڕی خەتتاب چۆنە بەلاتەوە؟ ئەویش وتی، لە شتێک پرسیارت لێ نەکردووم کە لە من باشتر نەیناسیت. ئەبوبەکری ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ وتی، ئەی ئەگەر عەبدولڕەحمانیش قسەکەی پێ بڕی و وتی سوێند بە خوا عومەر زۆر لەوە باشترە کە تۆ باسی دەکەی. پاشان عوسمانی کوڕی عەفانی بانگ کرد و پێی گوت، تۆش پێم بڵێ عومەر چۆنە بەلاتەوە؟ ئەویش لە وەڵامدا وتی، تۆ لە هەموومان باشتری دەناسی و ئەبوبەکریش پێی گوت، لەگەڵ ئەوەشیدا ئەی باوکی عەبدوڵڵا، عوسمانیش ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ وتی، خوا ئاگادارە ئەوەی من بزانم نهێنییەکانی لە ئاشکراکانی زۆر باشترە. وێنەی ئەومان تێدا نییە، ئەبوبەکریش وتی ڕەحمەتی خوات لێ بێت، وەڵڵا ئەگەر ئەو نەکەم بە جێنشین ئەبێ تۆ بکەم. پاشان ئوسەیدی کوڕی خوضەیری بانگ کرد و هەمان شتی پێ وت و ئەویش وتی خوا ئاگادارە دوای تۆ کەسێک لەو باشتر نابینم، بە شتی چاک ڕازی دەبێ و بە شتی خراپیش توڕە دەبێت، نهێنی لە ئاشکرای باشترە، کەسێک شک نابەم بۆ ئەم کارە لەو بەهێزتر بێ. هەروەها ڕاوێژی کرد بە سەعیدی کوڕی زەید و ژمارەیەکی تر لە کۆچەریان و پشتیوانان و هەموویان یەک ڕایان هەبوو لەسەر عومەر، جگە لە تەڵحەی کوڕی عەبدوڵڵا کە لە توندوتیژییەکەی دەترسا، بە ئەبوبەکری وت، چی جوابی پەروەردگارت ئەدەیتەوە سەبارەت بە دانانی عومەر بە جێنشین و خۆشت دەزانی چەندە ڕەق و توندوتیژە؟ ئەبوبەکر وتی، ئادەی دامنیشێنن، ئەمترسێنن بە خوا، بێ هیوا بێت ئەو کەسەی دەیەوێت لەم کارە گەورەیەدا ناڕەوایی بکات، لە وەڵامی خوادا دەڵێم ئەی پەروەردگارم باشترینی ئوممەتەکەم کرد بە جێنشین بەسەریانەوە. وەڵامی ئەوانەی دایەوە کە باسیان لە توندڕەوی و ڕەقی عومەر کرد و وتی، ئەو لەبەر ئەوەیە کە من دەبینێت ئەوەندە نەرم و لەسەرخۆم بۆیە وایە، بەڵام ئەگەر خۆی بکرێتە جێنشین زۆرێک لەو هەڵوێستانەی خۆی واز لێ دێنێ. خاڵێکی تر پاشان هەستا بە نووسینی بەڵێننامەیەک کە لە شوێنە قەرەباڵغەکانی شاری مەدینەدا بخوێنرێتەوە لە ڕێگەی سەرکردەکانی سوپاکانی ئیسلامەوە بۆ هەموو شار و ناوچەکانی ژێر دەسەڵاتی ئیسلام بخوێنرێتەوە کە ئەمە دەقەکەیەتی. بسم اللە الرحمن الرحیم، ئەم بەڵێن نامەیە لە ئەبو بەکری کوڕی ئەبو قوحافەوە لە دوا ساتەکانی تەمەنیدا و لە کاتی لە دونیا دەرچوونیدا لە کاتی یەکەمین هەنگاوی ڕۆژی دواییدا لەو کاتەدا کە هەموو بێ باوەڕان باوەڕ دێنن و خراپەکێڵان بە چاوی خۆیان ئەو ڕۆژە دەبینن درۆزنان باوەڕ دەکەن من عومەری کوڕی خەتابم کرد بە جێنشین لە شوێنی خۆم دەی گوێی بۆ بگرن و گوێڕایەڵیشی بکەن. من چاکەی خوا و پێغەمبەرەکەی و ئاینەکەی و خۆم و ئێوەشم دەوێت، ئەگەر ڕاست و دادپەروەر بوو ئەوە گومان و بۆچوونم لە شوێنی خۆیدا بۆ دەربارەی، ئەگەر واش دەرنەچوو ئەوە هەموو کەس خۆی بەرپرسی کردەوەکانی خۆیەتی، مەبەستم چاکە و خێر بووە و زانستی نادیار و غەیبم پێ نییە، وسیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون. ئامۆژگارییەکانی ئەبوبەکر بۆ هەر کارێک خێری ئوممەتی ئیسلامی تێدا بووبێت، دنیای دەبینی کە بەرەو ڕووی مرۆڤ دەهات و هۆزەکەشی لە کۆنەوە هەژاریان تێدا بوو، ئەگەر زیادەڕەوییان تێدا بکردایە و سەریان بکردایەتە ناو حەز و ئارەزووەکانیان، ئەوە لە ناوی دەبردن و بەرەو ستەمکاری دەیبردن و ئەمەش ئەوە بوو کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ترساندبوونی لێی، وەک دەفەرمێ، وەڵڵاهی من لە هەژار بوونتان ناترسم، بەڵکو ئەوەی لێی دەترسم ئەوەیە کە دنیا بێتە بەردەستان هەروەک چۆن هاتە بەردەستی خەڵکانی پێش ئێوە، شانشانەیەتی لەسەر بکەن هەروەک چۆن ئەوان شانشانەیان لەسەر کرد و لەناوتان ببات وەک چۆن ئەوانی لەناو برد. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ نەخۆشییەکانی دەزانی بۆیە ئاماژەی بۆ چارەسەری چاک دەکرد، کێوێکی بەرز بوون ئەگەر دنیاویستی بەرەو ڕوویان بهاتبایە لێیان بێ هیوا دەبوو پشتی تێدەکردن. عومەر ئەو پیاوەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەربارەی دەفەرموێ، ئێی کوڕی خەتتاب، سوێند بەو کەسەی گیانی منی بەدەستە، لە هیچ کۆڵانێک شەیتانت تووش نابێ مەگەر ئەو خێرا کۆڵانێکی تر دەگرێتە بەر. هەموو ئەو ڕووداوە گەورانەی تووشی ئوممەتی ئیسلام بوون لە دوای شەهید کردنی عومەر دەستی پێکرد. ئەم ڕووداوە پشتشکێنانەش باشترین بەڵگەن لەسەر فیراسەتی بەهێزی سدیق و دروستی تێڕوانینەکەی بۆ هەڵبژاردنی عومەر بە جێنشینی دوای خۆی. عەبدوڵای کوڕی مەسعود ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەڵێ، سێ کەس لە هەموو خەڵکی دنیا دووربینی و فیراسەتیان زیاترە، یەکەم کچەکەی شوعەیب سەلامی خوای لێ بێت کاتێک وتی بە باوکی باوکە گیان بیگرە بە کرێ چونکە پیاوێکی زۆر بە توانا و دەستپاکە، دووەم عەزیزی میسر کە وتی بە خێزانی ڕێزی بگرە بەڵکو سوودی لێ ببینین یا هەر بیکەین بە کوڕی خۆمان، سێیەمیان ئەبوبەکر کاتێک ڕای هاتە سەر عومەر کە ببێت بە خەلیفەی دوای خۆی. بەڕاستی عومەر بوو بوو بە بەربەست لە نێوانی ئوممەتی ئیسلام و دەریایەک ئاژاوە و کارەسات. خۆشەویستانم. خۆی بە عومەری گوتبوو کە بەنیازم تۆ هەڵبژێرم بە جێنشین، ئەوە بوو کاتێک عومەر سەردانی ئەبوبەکری کردبوو مەسەلەکەی پێ وتبوو، ئەویش ڕازی نەبوو بە بەرپرسیارێتی و ڕازی نەبوو وەری بگرێ، ئەبوبەکریش بە شمشێر هەڕەشەی کوشتنی لێ کرد، عومەریش چاری نەما و ڕازی بوو. ویستی بە زمانیش بە خەڵکی ڕابگەیەنێت تا تێکەڵ نەبێت لێیان، ئەبوبەکر چووە ناو خەڵکی پێی گوتن، ئایا بەو کەسەی من دەستنیشانی بکەم ڕازی دەبن؟ وە من سوێند بە خوا کەمتەرخەمیم نەکردوە لە بیرکردنەوەی تەواو لە مەسەلەکە، خزمایەتیشم نەخوێندۆتەوە و من عومەرم لە شوێنی خۆم کردۆتە جێنشین بەسەرتانەوە، گوێی بۆ بگرن و گوێڕایەڵیشی بکەن، وتیان گوێی بۆ دەگرین و بە گوێشی دەکەین. خاڵێکی تر ڕووی دەکردە خوای گەورە و لێی دەپاڕایەوە و ڕازی دڵی خۆی بۆ دەدرکاند و دەیگوت، ئەی خوداوەندی من، من عومەرم هەڵبژاردووە بە بێ پرسی پێغەمبەرەکەت، هیچیشم لەو کارەدا مەبەست نەبووە جگە لە چاکە نەبێ، لە ئاژاوەی ناویان ترساوم، هەموو بیر و بۆچوونی خۆمم خستۆتە کار، چاکترینیانم کرد بە سەرۆکیان، سوورترینیان لەسەر ڕێنمایی کردنیان، خەریکە ئەمری تۆ بەجێ دێنم و دەمرم و دەی جێنشینی چاکی من دەرچێت و ببێت بە جێنشینێکی چاک بەسەر بەندەکانتەوە. عوسمانی کوڕی عەففان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت ڕادەسپێرێ کە بەڵێننامەکە بخوێنێتەوە، بەیعەتی لە خەڵکی وەرگرت بۆ عومەر، پێش مردنی و بۆ زیاتر پتەوکردنی بەڵێننامەکەی خۆیشی مۆری کرد، هیچ ئاسەوارێکی خراپیشی لێ نەکەوێتەوە، عوسمان بە خەڵکەکەی گوت، ئایا ئامادەن بەیعەتی خۆتان بدەن بەو کەسەی ناوی لەو بەڵێننامەیەدا هاتووە؟ هەموو وتیان بەڵێ، هەموویان پێکەوە بە مەسەلەکە ڕازی بوون. خاڵێکی تر بەیعەتدان بە عومەری کوڕی خەتتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پێش مردنی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ و پاش ئەوەی بەڵێننامەکەی خوێنرایەوە بەسەر خەڵکەکەدا و هەموو قبوڵیان کرد و پێی ڕازی بوون و بەیعەتیان پێدا. پاش مردنی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەیعەت درایە عومەر، بەڵکو دوابەدوای مردنی ئەو، ئەم دەستی بە کارەکانی کرد وەکو جێنشینی دووەم دەستبەکار بوو. ئەو بە وردی لە مەسەلەکەی دەکۆڵیەوە و بۆی دەردەکەوێت کە هەڵبژاردنی عومەر بە ڕێکەوتنی هەموو ئەهلی حەل و عەقد بوو، لەسەر ویستی ئەوان بوو، هەر ئەوان بوون کاری دیاریکردنی خەلیفەیان گێڕایەوە بۆ ئەبوبەکری ڕاستگۆ، کردیان بە نوێنەری خۆیان لەو مەسەلەیەدا. ئەویش پرس و ڕاوێژی پێکردن، ئەوجا جێنشینی دیاری کرد، پاشان ئەنجامی دیاریکردنەکەی لە ڕاپرسی جەماوەریدا خستە بەردەستی خەڵکەکە، ئەوانیش دانیان پێدانا، پێی ڕازی بوون و جێبەجێیان کرد. ئەهلی حەل و عەقد واتا نوێنەرانی سروشتی ئوممەتی ئیسلام، کەواتە هەڵبژاردنی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە ڕاست و دروستترین شێوازی ڕاوێژکاری بوو. ئەو هەنگاوانەی ئەبوبەکر ڕەزای خوای لێ بێ گرتیەبەر، لە دیاریکردنی عومەردا بە هیچ شێوەیەک لادان نەبوو لە سنووری شورا و ڕاوێژکاری، هەرچەندە لە شێوازدا زۆر جیاواز بوو لە شێوازی هەڵبژاردنی خودی ئەبوبەکر. ئا بەو شێوەیە عومەر هەڵبژێردرا لەسەر بنەمای شورا و ڕێککەوتن، مێژوو هیچ شتێکی وای تۆمار نەکردووە کە ئەوە بگەیەنێت ناحەز و ناڕازی هەبووبێت لەو مەسەلەیەدا، کەسیش بە درێژایی حوکمڕانیەکەی کێشمەکێشمی لەگەڵ نەکردووە، بەڵکو لە کاتی حوکمڕانیەکەیدا هەموو کۆک بوون لەسەری، هەموویان وەکو یەک پیاو وابوون لە خزمەتیدا. خۆشەویستانم، پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ ئامۆژگاری عومەری کوڕی خەتتابیشی کرد، ئەبوبەکر ڕەزای خوای لێ بێ بەتەنیا دووبەدوو لەگەڵ عومەردا دادەنیشێت و کۆمەڵێک ئامۆژگاری پێشکەش کرد بۆ ڕزگارکردنی خۆی لە هەموو شتێک تا کاتێک دەگەڕێتەوە بۆ لای خودا لە هەموو شتێک خاوێن بێت، دوای ئەوەی بە ئەو پەڕی توانای لە مەسەلەکەی کۆڵیوەتەوە. لە وەسیەتنامەکەیدا هاتووە و پێی دەڵێ، عومەر لە خوا بترسە، بزانە کۆمەڵێک کار هەیە دەبێت لە ڕۆژدا بیکەیت و لە شەودا وەری ناگرێت لێت، کۆمەڵێک کاری شەویش هەیە لە ڕۆژدا وەری ناگرێت، سوننەتیش وەرناگیرێت تا فەڕز وەستابێ. کێشی ئەو کەسە قورسە کە لە ڕۆژی دواییدا کێشانەکەی قورس بێت، ئەمەش بەوەی لە دونیادا، شوێن هەق و ڕاستی کەوتووە و شایانیشە تەرازووی کێشانی کردەوەکان کە ڕاستی بخرێتە سەر قورس بێت. ئەو کەسەش سووکە کە کێشی سووک دەبێت لە ڕۆژی دواییدا و شایانە بۆ تەرازووی پێوانەکەی کردار کە ناڕەوایی بخرێتە سەر و سووک ببێ. خوای گەورە باسی ئەهلی بەهەشتی کردووە بە باشترین کردەوەیان ناویان دێنێ و لە خراپەکانیان خۆش بووە، ئەگەر باسیان بکەی دەڵێت لەوانەیە هەرگیز پێیان نەگەم، هەروەها باسی ئەهلی دۆزەخی کردووە بە خراپترین کاریان ناویان دەبات و چاکەکانی لێوەرنەگرتوون، ئەگەر باسیان بکەی دەڵێین تکام وایە من لەگەڵ ئەوانەدا نەبم. ئەمەش بۆ ئەوەیە بەندە لە نێوانی ترس، ڕەهبە، و حەز واتا ڕەغبەدا بژی، بە خۆڕایی بە تەمای بەهەشتی خوا نەبیت و لە لایەکی تریشەوە لە ڕەحمەت و بەزەیی خوا هیوا بڕاو نەبی. ئەگەر تۆش ئەم ئامۆژگاریانەمت بگرتبێتە گوێ، ئەوا هیچ شتێکی نادیارت ئەوەندەی مردن پێ ناخۆش نییە و پێشی ناوێری. خۆشەویستانم. لە ئەڵقەی ڕابردوودا گەیشتینە ئەو شوێنەی کە باسی ئەوەمان کرد پێشەوا ئەبوبەکر لەسەر جێگای مەرگ و لە چاوەڕوانی جیابوونەوەی گیان بوو بۆ ئەوەی ئەویش بە خزمەت خۆشەویستی خۆی بە خزمەت پێغەمبەری خوا بگات و بگاتەوە بەو ئازیزەی کە بۆ چەند ساڵێک بوو لێی دابڕابوو. ئازیزانم کاتێک کاتی لە دنیا دەرچوونی هات عائیشە خوا لێی ڕازی بێت سەبارەت بەو بابەتە و بەو کاتە بۆمان دەگێڕێتەوە و دەڵێ، یەکەم جار نەخۆشی سەری لە ئەبوبەکر هەڵدا، خۆی شۆرد، ڕۆژێکی زۆر سارد بوو، ماوەی پانزە ڕۆژ تا دایگرت، وە عومەری ڕاسپارد تا پێشنوێژی بۆ موسوڵمانان بکات، هەموو دەهاتنە سەردانی و عوسمان لە هەمووان زیاتر لە لای بوو لە کاتی نەخۆشیەکەیدا، کاتێک نەخۆشیەکە زۆری بۆ هێنا، پێیان وت، دکتۆرت بۆ بانگ نەکەین؟ وتی، هات بۆ لام و بینیمی و پێی وتم، من فعال لما یرید و هەرچیم بوێت دەیکەم. عائیشە خوا لێی خۆش بێت دەڵێ، لەو کاتەدا ئەبوبەکر وتی بڕۆن بزانن لە دوای ئەوەی بووم بە خەلیفە سەروەتەکەم چی زیاد کردووە بیدەنە خەلیفەی دوای خۆم. ئێمەش سەیرمان کرد دەبینین خزمەتکارێکی زیاد کردووە کە منداڵەکانی هەڵگرتووە و لە کانیەک ئاو دەهێنێ و باخەکەی پێ ئاو دەدات. ئێمەش ناردمان بۆ عومەر و عومەریش دەستی کرد بە گریان و وتی ڕەحمەتی خوا لە ئەبوبەکر. دوای خەلافەت زۆر زۆر ناڕەحەت تر بوو. عائیشە خوا لێی خۆش بێت دەڵێ، کاتێک ئەبوبەکر نەخۆش کەوت، ئەو نەخۆشیەی کە پێی مرد، چوومە لای دەبینم ناڕەحەتە و لە سەرە مەرگ دایە و بە دەم خۆیەوە ئەم دێڕە شیعرە دەڵێتەوە. خۆشگوزەرانی و دەوڵەمەندی چ سوودی هەیە بۆ مرۆڤ ئەگەر ڕۆژێک بکەوێتە جێگە و سنگی بێتەوە یەک؟ وەک کەسێکی توڕە سەیری کردم، پاشان وتی، وایش نییە ئەی دایکی باوەڕداران، بەڵام وتەی خوا ڕاستترە. کە دەفەرموێ، وجاءت سکرە الموت بالحق ذلک ما کنت منه تحید، پاشان وتی، ئەی عائیشە، لە ناو هەموو خزمەکانمدا کەسم ئەوەندەی تۆ خۆش ناوێ، من کاتی خۆی باخچەیەکم بە تۆ داوە، بەڵام وام پێ باشە بیگێڕیتەوە بۆ ناو ماڵی پاش بەجێماوەکانم واتا میرات، عائیشە دەڵێ وتم بەڵێ، پاشان ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی، ئێمە لەو کاتەوەی کە ئەم بەرپرسیارێتیەمان وەرگرتووە نە دینار و نە درهەمێکی موسوڵمانانمان نەخواردووە، بەڵام خواردنی سادە و ساکاری موسوڵمانانمان خواردووە، بەرگی سادە و زبرمان پۆشیوە، نە زۆر نە کەم سامانی موسوڵمانانمان نەکەوتۆتە لا، تەنها ئەو خزمەتکارە حەبەشیە نەبێت لەگەڵ ئەم ئەسپەدا بۆ ئاودێران و ئەم پارچە قوماشەش ئەگەر مردم بیاننێرن بۆ عومەر و خۆتانی لێ ڕزگار بکەن و دەڵێ منیش وام کرد. کاتێک ئەم شتانە گەیشتنە دەستی عومەر دەستی بە گریان کرد بە جۆرێکی وا کە فرمێسکەکانی بەردەمی خۆی تەڕ کرد، بە دەم خۆیەوە دەیگوت، ڕەحمەتی خوا لە ئەبوبەکر، بەڕاستی کەسی دوای خۆی ماندوو کردووە، ڕەحمەتی خوا لە ئەبوبەکر، بەڕاستی کەسی دوای خۆی ماندوو کردووە. لە ڕیوایەتێکی تردا ئازیزانم هاتووە دەڵێ، ئەبوبەکر کاتی سەرەمەرگی هات و وتی، عومەر وازی لێنەهێنام تا ناچاری کردم لە بەیتولمالی موسوڵمانان 6000 درهەم وەرگرم، ئەو باخەم کە لە فڵان شوێندایە تیایەتی و کاتێک وەفاتی کرد ئەم مەسەلەیان بۆ عومەر باس کرد و وتی، خوا ڕەحم بە ئەبوبەکر بکات، حەزی کردووە دوای خۆی بوار بۆ کەس نەکاتەوە قسە و قسەڵۆک بکەن. لەم هەڵوێستەدا خۆ بەدوورگرتنی ئەبوبەکر بەدی دەکەین لە خواردنی سامانی هەمووان واتە اموال العامە، ئەو جێنشینە مەزنە وازی لە بازرگانی خۆی هێنا و دەستی لە کار و کاسبی خۆی هەڵگرت و هەموو کاتەکانی خۆی تەرخان کرد بۆ ئیش و کاری موسوڵمانان و هەستان بە ئەرکی جێنشینایەتی و ناچار بوو بژێوی ژیانی خۆی لە خەزێنەی موسوڵمانان وەربگرێ بەڵام بە ئەندازەیەک بژی و بە ئەندازەیەک کە کوردەواری خۆمان پێی دەڵێ نەمر و نەژی بەشی خواردن و پۆشاکیان بکات و بەس. پاشان کۆمەڵێک خزمەتی وا پێشکەش بە موسوڵمانان بکات کە هەموو خەزێنەکانی سەر زەوی نەتوانن بەرامبەرەکەی بدەن، کاتی مردنی هاتە پێشەوە و هەندێک کەلوپەلی بێ نرخی لە ماڵی موسوڵمانان لە بەردەستدا بوو وازی لێ هێنان، فەرمانی دەرکرد کە بیانگێڕێتەوە بۆ جێنشینی دوای خۆی تا بە دڵ ئارامییەوە بگەڕێتەوە بۆ لای خودای خۆی بە دڵێکی خاوێن و دەروونێکی پاک، باری سووک، مەگەر لە تەقوا و خواناسی، بە دەستی بەتاڵ، مەگەر لە باوەڕ، بەڕاستی ئەمەش زەنگی ئاگەدارکردنەوەیە بۆ ئەو کەسانەی ژیرن و هۆش و ئاوەزیان دەخەنە کار. هەروەک چۆن باخەکەی خۆی کە شتی تایبەتی خۆی بوو، خستیە ناو خەزێنەی موسوڵمانان لە بەرامبەری ئەو موچانەی کە لە خەزێنە وەریگرتووە بۆ بەخێوکردنی خۆی و ماڵ و منداڵەکانی، ئەمەش تەنها لەبەر ئەوە بوو کە وەرع لە خۆیدا بێنێتە دی، حەزی کردووە هەموو کارەکانی بە تەواوەتی بۆ خوا بێ. دوور بێ لە هەموو دەستکەوتێکی دنیایی. بەڵێ خۆشەویستانم، ئەبوبەکری ڕاستگۆ، ئەبوبەکری یاری غار، نەخۆشیەکەی ماوەی پانزە ڕۆژی خایاند. تا لە ڕۆژی دووشەممە و شەوی سێشەممە لە 22 ی مانگی جومادی ئاخیرەی ساڵی سێنزەی کۆچیدا، عائیشە خوا لێی خۆش بێت دەڵێت، ئەبوبەکر پێی وتم ئا لە چ ڕۆژێکدا بوو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەفاتی کرد؟ وتم دووشەممە بوو، وتی دەی منیش تکام وایە لە نێوان ئەمڕۆ و شەویدا بمرم، وتی لە چیدا کفنتان بۆ کرد؟ وتم لە سێ بەرگی یەمانیدا بە بێ کراس و عەمامە، وتی دەی سەیری ئەم بەرگە بکە کە زەعفەرانی تێدایە و دوو بەرگی تری بۆ زیاد بکەن. پێیان وت خوای گەورە ڕۆزی تەواوی داوین و کفنی تازەت بۆ ئامادە دەکەین، وتی نەکەن، چونکە زیندوەکان شایەنن بەرگی تازە بپۆشن نەک مردوەکان، بەڵکو مردوو بەرەو چێم و جەراعەت و ڕزین و داخوران دەچێت. بەڵێ خۆشەویستانم. وەسیەتی کرد کە خێزانەکەی ئەسمائی کچی عومەیش بیشوات و لە تەنیشت پێغەمبەری خوادا صلی اللە علیه وسلم بە خاکی بسپێرن. دواین وشەیەک کە لە دەمی صدیق بیسترا ئەم ئایەتە پیرۆزە بوو، توفنی مسلما والحقنی بالصالحین، واتا خوای گەورە بە موسڵمانێتی بممرێنە و بمگەیەنە قافڵەی پیاوچاکان. شاری مەدینە بە کۆچی دوایی صدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەژا، تا ئەو ساتەوەختە شاری مەدینە و لە دوای مردنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم گریان و هاواری بە خۆیەوە نەدیبوو، ئێوارەی خەمناکی وای بەسەردا نەهاتبوو. عەلی کوڕی ئەبو تالیب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە هەڵەداوان و بە گریانەوە ڕای کرد بۆ بەر دەرگای ماڵی ئەبوبەکر و بە دەم گریان و ناڵە ناڵەوە دەیگوت، انا للە و انا الیه راجعون و بە دەنگی بەرز ئەم ئایەتەی دەخوێندەوە و دەیگوت، ڕەحمەتی خوات لێ بێت ئەی ئەبوبەکر، تۆ هاوڕێ و دڵخۆشکەر و جێی حەوانەوە و متمانە و نهێنیەکان و ڕاوێژکاری پێغەمبەر بووی، تۆ یەکەم کەس بووی هاتی بەدەم بانگەوازی ئیسلامەوە، بەوپەڕی یەقین و دڵنیایی بە خوا، ئەوپەڕی ترسان لە خوا، ئەوپەڕی دەوڵەمەندی لە ئایینی خوای عز وجل دا، ئەوپەڕی پارێزگاری پێغەمبەری خوا، پشتیوانی ئیسلام بووی، باشترین هاوەڵ بووی، لە هەمووان زۆرتر بوو چاکیەکانت، لە هەمووان باشتر بوو پێشینەکانت، لە هەمووان پلەت بەرزتر بوو، لە هەمووان زیاتر هۆکاری ڕزگاربوونت بەکاردەهێنا، لە هەمووان زیاتر لە پێغەمبەری خوات دەکرد، لە شێواز و هەڵسوکەوتدا لەو دەچووی، بەرزترین پلە و بڵندترین شوێنەوارت هەبوو لە ناو دڵیدا، بەڕێزترین بووی لە لای ئەو، دەی خوا بە جوانترین شێوە پاداشتت بداتەوە لە باتی پێغەمبەرەکەی و ئیسلام. تۆ باوەڕت پێ هێنا لە کاتێکدا خەڵکی بە درۆیان دەزانی، تۆ لە لای ئەو وەکو چاو و گوێ وابووی، خوا لە کتێبەکەیدا ناوی لێناوی صدیق وەک دەفەرموێت، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. دڵنەواییت کرد کاتێک خەڵکی ڕژدیان دەنواند، لە ناڕەحەتترین کاتدا لەگەڵیدا بە پێوە بووی، خەڵکی دانیشتبوون، لە ناهەموارترین کاتدا باشترین هاوڕێ بووی بۆی، دووەم کەسەکەی ناو ئەشکەوت، ئەو کەسەی ئارامی دابەزیە سەرتان، هاوڕێی کۆچی بووی، جێنشینی بووی لە کاری خزمەت بە ئیسلام و ئوممەتەکەی، لە کاتێکدا خەڵکی پاشگەز ببۆوە، بە جۆرێک بە کاری جێنشینی هەستای، هیچ جێنشینێکی پێغەمبەرێک نەیتوانیوە بەو جۆرە بکات، ڕاپەڕیت لە کاتێکدا هاوڕێکانی دەترسان. تۆ خۆت دەردەخست لە کاتێکدا ئەوان سەریان دادەخست، تۆ بەهێز بووی لە کاتێکدا ئەوان لاواز بوون، تۆ بەردەوام ڕێڕەوی پێغەمبەری خوات دەگرت و بەرت نەدەدا لە کاتێکدا خەڵکی سستیان تێدا دەنواند. تۆ هەر بەو شێوەیە بووی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرموێت، بە لەش و لار لاواز بوویت بەڵام لە کاروباری خوای تەعالادا بەهێز بووی، بچووک بووی لە لای خۆت بەڵام مەزن بووی لە لای خوای تەعالا، لەبەرچاوی خەڵک بەڕێز بوویت و گەورە بوویت لە لایان. هیچ کەس قسەیەکی لەسەرت نەبوو، کەسێک شتێکی بەرامبەرت نەبوو، باکت لە هیچ مەخلوقێک نەبوو، لاواز و بێ دەسەڵات لات بەهێز بوو تا مافی خۆیت دەست دەخست، خزم و بێگانە لە لات وەکو یەک وابوون، نزیکترین کەس لە لات ئەوانە بوون زیاتر بۆ خوا دەژیان و لە خوا دەترسان. ئیش و کارت بریتی بوو لە نەرمونیانی و ڕاستگۆیی، وتەکانت جێی خۆی بوو، کارەکانت نەرم و نیان و سوور بوون، ڕا و بۆچوونت لە زانست و کردارەوە بوو، ئایین بۆ تۆ ڕێک ڕاوەستا. باوەڕ بە تۆ بەهێز بوو، بەرنامەی خوا زاڵ بوو، تۆ پێشکەوتیت، سوێند بە خوا پێشکەوتنێکی دوور، کەسانی پاشی خۆتت ماندوو کرد بە ماندووکردنێکی توند، لە کاری چاکەدا سەرکەوتی بە سەرکەوتنێکی ئاشکرا، دەی، انا للە و انا الیه راجعون، انا للە و انا الیه راجعون، ڕازین بە قەزای خوا و کارەکانی خوای تەعالا. سەرنزمی دەبین، وەڵڵاهی لە دوای کۆستی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم موسوڵمانان هەرگیز کۆستی وەکو تۆیان ناکەوێت. ئاین بە تۆوە سەربەرز بوو، پارێزراو بوو، دەی خوا بتگەیەنێ بە محمد صلی اللە علیه وسلم لە پاداشتت بێ بەشمان نەکات، دوای تۆ سەرگەردانمان نەکا. لەم کاتەدا خەڵکەکە هەموو بێدەنگ بوون تا لە قسەکانی بۆوە، ئەوەندە گریا، بانگ و سەدایان بەرز بۆوە و بە یەک دەنگ وتیان، ڕاست دەکەی ئەی عەلی. لە ڕیوایەتێکی تردا هاتووە دەڵێ عەلی کاتێک هاتە ژوورەوە ئەبوبەکری بینی کفن کراوە، هاواری کرد و وتی هیچ کەسێک گەڕابێتەوە بۆ لای خوا بە نامەی کرداریەوە ئەوەندەی ئەم ڕاکشاوە خۆشەویست نییە لەلام. ئەمە و ئەبوبەکری ڕاستگۆ لە تەمەنی 63 ساڵیدا وەفاتی کرد. هەموو ڕیوایەتەکان یەکن لەسەر ئەم مێژووە. تەمەنی پێغەمبەری خوای تەواو کرد. خێزانەکەی ئەسمای کچی عومەیس شۆردی کە خۆی وەسیەتی کردبوو لە تەنیشتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نێژرا، بە جۆرێک سەری لە ئاستی هەردوو شانی پێغەمبەردا بوو. عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ نوێژی لەسەر کرد و عومەر و عوسمان و تەڵحە و عەبدوڕەحمانی کوڕی عەوف شۆڕیان کردەوە بۆ ناو گۆڕەکەی و قەبرەکەیان نووساند بە قەبری پێغەمبەری خوداوە صلی اللە علیه وسلم. ئا بەم شێوەیە ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە دنیا دەرچوو پاش هەوڵ و تێکۆشان و جیهادێکی مەزن لە پێناو بڵاوکردنەوەی ئاینی خوادا لە هەموو دنیادا. بەردەوام شارستانیەتی مرۆڤایەتی قەرزباری ئەم پیاوە بەرز و بەنرخەیە. لە لیوای بانگەوازەکەی پێغەمبەر پاش وەفاتی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو بەرزی کردەوە و باشتر لە زەویدا چەقاندی، هەستا بە چاودێری کردنی تۆوی داد و سەربەستی و بە خوێنی شەهیدان ئاوی دان، بەروبوومی زۆر و زەبەندی هاتە بەر، لە مێژوودا پێشکەوتنێکی گەورەی هێنایە کایەوە لە بواری زانست و بیر و ڕۆشنبیریدا، بەردەوام شارستانیەت قەرزباری ئەبوبەکری ڕاستگۆیە چونکە بەهۆی ئەو جیهادە بێ وێنە و ئەو ئارامییە گەورەیەوە توانی ئایینی پاکی خوا بپارێزێت و پەتای پاشگەز بوونەوەی لێ دوور بخاتەوە. ئیسلامی لە ناو ئوممەت و گەلانی دنیادا بڵاو کردەوە، بە هۆی جەنگە پیرۆزە ڕزگاریخوازییەکانیەوە بە جۆرێک کە بە خۆیەوە هەرگیزاو هەرگیز نەیدیبوو. خۆشەویستانم دەبێ هەڵوێستەیەک بکەین لەسەر ژیانی ئەو پێشەوا پایە بەرزە، دەبێ بوەستین لە خزمەت ئەو مرۆڤە کەڵەگەت و مەزنەدا، سەیری ئەو باڵا بەرزە بکەین کە هەموو تەمەنی خزمەت بوو بە ئیسلام، دەبێ ئەوانە بە چ زمانێک، بە چ ڕووێک، بە چ ڕوخسارێک زوبانیان بێتە گۆ بێ ئەدەبی بەرامبەر بە خەلیفەی یەکەمی پێغەمبەری خوا بکەن، ئەوانەی دڵیان ڕەشە وەکو بەرگە ڕەشەکانیان، ئەوانەی ناخیان ڕەشە وەکو بەرگە ڕەشەکانیان و عەمامە ڕەشەکانیان کە بێ ئەدەبی بەرامبەر بەو پیاوە بەڕێزە دەنوێنن. ئەوان ئەم مرۆڤە مەزنە ناناسن، ئەم ئازیز و خۆشەویستەی پێغەمبەری خوا ناناسن کە تەنانەت لە گۆڕەکەشیدا بە تەنیشت پێغەمبەری خواوەیە. نەفرەتی خوا لەوانە بێ کە بێ ئەدەبی بەرامبەر بە ئەبوبەکر دەکەن، نەفرەتی خوا لەوانە بێ کە بێ ڕێزی بەرامبەر بە خۆی و خانەوادەی و عائیشەی کچی کە دایکی ئیماندارانە دەکەن. خوایە بۆ خۆت خەشم و قینی خۆت بڕێژە بەسەر ئەوانەی بێ ئەدەبی بەرامبەر بە ئەبوبەکر و خاو و خێزانی دەکەن. ئێمە لەم پڕۆگرامەوە دەڵێین. خوایە گیان تۆ شاهێدی کە ئێمە ئەبوبەکرمان خۆش دەوێ خۆشمان دەوێ چونکە پێغەمبەرە خۆشەویستەکەت صلی اللە علیه وسلم خۆشی ویستووە کاتێک کە پرسیاریان لێکرد لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کوتیان ئەی پێغەمبەری خوا کێت زۆر خۆش دەوێ فەرمووی عائیشە فەرموویان ئەی لە ناو پیاواندا فەرمووی باوکی بەڕاستی ئێمەش ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خەلیفە ڕاستگۆیەکەی تۆ، یەکەمین خەلیفەت، یەکەمین جێنشینی تۆ کە ئەبوبەکرە خۆشمان دەوێ، چونکە تۆ خۆشت دەوێ، چونکە هاوڕێی تۆ بوو، لە هەموو ئازار و ناڕەحەتیەکان لەگەڵتدا بوو، لە هەموو مەترسیەکان لە دەورت بوو و پەیامی پیرۆزی تۆی گەیاند بە ئەمانەتەوە و شایەدی بۆ دەدەین و خوای پەروەردگاریش بەندەناسە و ئەو شایەدی ڕاستگۆیی بۆ داوە. خۆشەویستانم، ژیان و بەسەرهاتی جێنشینی ڕاشیدەمان و مێژووی ژیانی پیرۆزیان بەهێزترین سەرچاوەکانی باوەڕ و سۆزی موسوڵمانەتی ڕاستەقینەیە کە تا ئێستاش ئەم ئوممەتە مەشخەڵی باوەڕی لێ وەردەگرن، توێشووی بانگەوازی پێ هەڵدەگرن و دڵی خەڵکی پێ ڕووناک دەکەنەوە و بە نووری حەق و ڕاستی تا نەڕووخێ و نەکوژێتەوە و بە ڕەشەبای ڕووخێنەر کە دوژمنانی ئوممەتی ئیسلام لە دژی بانگەواز و مێژووە زێڕینەکەی هەڵیان کردووە. نەک موسوڵمانان بەڵکو مرۆڤایەتی ئەمڕۆ زیاتر پێویستیان بە زانینی پیاوچاکیەکانی هاوەڵانی پێغەمبەرە صلی اللە علیه وسلم، کاریگەری پەروەردەکردنی لەسەریان و پلەی بەرزیان بە جۆرێک کە بوونە بەرەیەکی ناوازەی بێ وێنە لە مێژووی مرۆڤایەتیدا. مێژووی ئیسلام بە گشتی و مێژووی بەرەی یەکەمی ئیسلام بە تایبەتی تووشی دەستکاریکردن و تەزویرکردن و لادان و لێکردنەوە بۆ زیادکردن و خراپ ماناکردن بۆوە لەلایەن ڕەوافیزەکان و ڕۆژهەڵاتناسان و جولەکە و گاور و عەلمانیەکانەوە. بۆیە لە بابی فەرزی کیفایە لەسەر ئوممەتی ئیسلام ڕاستیەکان ڕوون بکەنەوە. هەر کەسێک توانای زانستی تێدایە دەبێ مێژووی بەرەی یەکەمی ئیسلام ڕاست بکاتەوە، ئەوەی لە گەورەترین بەندایەتی و پەرستشە بۆی ڕادات و خۆی ماندوو بکات بۆ ئەو پەڕی توانای لە بەردەمی نەوەکانی ئەم ئوممەتەدا نموونەی بەرجەستەی هەبێت لە مسوڵمانانی پێش خۆیان تا چاوی لێ بکەن و ئەوانیش پەیمان تازە بکەنەوە لەسەر ڕێ و لەسەر پرۆگرامی ئەوان چاکسازی لە ژیانی خۆیان و کۆمەڵگاکانیاندا بکەن. ژیانی ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پڕیەتی لە پەند و وانە و وانەی یەکجار مەزن و گەورە. گەورەترین کەسایەتی لە ئیسلامدا پاش پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەم هاوەڵە بەڕێزەیە خاوەنی بەرزترین ئاستی ڕەوشتی جوانی و سیفاتی بەرز بووە لە سەردەمی نەفامیشدا و نەبیستراوە سوجدەی بۆ بت بردبێت یان تەنانەت قومێک لە عەرەق و مەی خواربێتەوە. سدیق شارەزاییەکی باشی هەبووە لە زانستی نەژادزانیدا، ئەم تایبەتمەندیەش وای لێ کردبوو خۆشەویست بوو لە ناو عەرەبدا و بە جۆرێک هیچ نەژادێکی لەکەدار نەدەکرد و باسی لایەنە عەیبدارەکانی نەدەکردن، بە پێچەوانەی خەڵکانی ترەوە یەکەمین کەس بوو لە زانینی نەژادی قوڕەیشدا و شارەزاترینیان بوو لەو بارەیەوە و لایەنی چاکی و خراپیانی دەزانی. بە بازرگانی ناوبانگی دەرکردبوو، سامانی دەبەخشی بە دەست بڵاوی و بەخشندەیی لە سەردەمی نەفامیدا. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. کانزایەکی بەنرخ بوو، خوای گەورە بۆ پێغەمبەرەکەی هەڵگرتبوو، لەناو قوڕەیشەکاندا خۆشەویسترینیان بوو، لەبەر ئەو ڕەوشتە جوانە پڕ لە لێبوردنانەی کە خوا پێی بەخشیبوو، وای لێکردبوو کە هاوڕێیەتی کردنی خۆش بوو. هەڵی دەکرد لەگەڵ خەڵکی و خەڵکیش لەگەڵ ئەودا هەڵیان دەکرد. جوڵانەوەی سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە بانگەوازەکەیەوە وێنەیەکە لە وێنەکانی باوەڕی تەواو بەم ئایینە، بە بەدەمەوەچوونی بۆ خوا و بۆ پێغەمبەرەکەی. وێنەی ئەو باوەڕدارەیە کە نازانێ دانیشێ و ناحەوێتەوە تا ئەو باوەڕەی دەگەیەنێتە هەموو خەڵکی. ئەبوبەکری ڕاستگۆ تووشی جۆرەها سزادان و ئەشکەنجە بوو، زۆر ئەشکەنجە درا و بە بەرد و خۆڵ دەیانکرد بە سەریدا لە ناو کەعبەدا، بە نەعل دەهاتن پێیدا بە جۆرێک لووت و دەم و چاوی دیار نەمابوو لە ناو خوێندا تا بردیانەوە بۆ ماڵ بە بێ هۆشی. لەو ڕەوشتانەی سدیقی پێ ناسرابوو ئازایەتی و بەغیرەتی بە جۆرێک لەو مەسەلەی کە لە حەق دابا و بابەتێک کە حەق بایە لە کەس نەترساوە گوێی بە لۆمەکارانیش نەداوە لە پێناو ئاینی خوا و کارکردن بۆی و بەرگری کردن لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. سدیق بەشداری کردبوو لە ئازادکردنی بەندەکان و ئەمەش بوو بە پرۆگرامێک و سەرکردەکانی ئیسلام کاریان لەسەر کرد تا لە نەهامەتیەکانی بەندەکان کەم بکەنەوە. پشتگیری بانگەواز بوو بە پیاو و سامان، بە جۆرێک بەندە و کەنیزەکی دەکڕی لەبەر خاتری خوا ئازادی دەکردن. خۆشەویستانم ئەوەندەی باسی ژیانی ئەو مرۆڤە مەزنە بکەین وەکو ئەوە وایە کە ئێمە دڵۆپێک لە دەریایەکی گەورە و فراوانمان هەڵێنجابێ. سدیق زانستی نەژادیەکەی خستبۆ پێناوی بانگەواز بۆ ئەم مەبەستە هەمیشە هاوەڵی پێغەمبەری خوای دەکرد صلی اللە علیە وسلم کاتێک بۆ بانگەواز دەچوونە ناو هۆزە عەرەبەکان لە مەوسیمەکاندا هاوڕێیەتی پێغەمبەری خوای کرد لە کاتی کۆچ کردن بۆ مەدینە وەک باڵی ڕاستی پێغەمبەری خوا وابوو هەر لە سەرەتای بانگەوازەوە تا وەفات کردنی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە بێدەنگی لە کانیاوی پێغەمبەرایەتی حیکمەت و باوەڕ و یەقین و سووربوون و تەقوا و دڵسۆزی ئەم هاوڕێیەتیە بەروبوومی گەیشت بە چاکی و ڕاستگۆیی و بە ئاگایی و خۆشەویستی و پاکی و دڵسۆزی و بە تێگەشتوویی پاش وەفاتی پێغەمبەر بوو بە خاوەنی کۆمەڵێک هەڵوێستی بەرز وەکو لە سەقیفەی بەنی ساعیدە و شوێنەکانی تریش وەکو ناردنی سوپای ئوسامە جەنگ لە دژی پاشگەزبۆوەکان ئەوەی خراپ بوو چاکی کردەوە و ئەوەی ڕووخابوو بینای کردەوە و ئەوەی بڵاو ببۆوە کۆی کردەوە و ئەوەی لایدابوو ڕاستی کردەوە. خۆشەویستەکانم لە ئەڵقەی ڕابردوودا چەند خاڵێک لە خاڵە گرنگەکانی ژیانی ئەو پێشەوا پایە بەرزەمان باس کرد. وەکو ئەڵقەی کۆتاییش کە لە خزمەت ئەو پێشەوا مەزنەدا دەوەستین، چەند خاڵێکی تر لە ژیانی ئەو پێشەوا بەرز و بەڕێزە بۆ ئێوەی خۆشەویست و بەڕێز دەخەینە ڕوو. ئازیزانم ئەبوبەکر لە خزمەتی پێغەمبەری خوادا، صلی اللە علیه وسلم، ئامادەی هەموو جەنگەکان بووە و یەک غەزای لە دەست دەرنەچووە، لەگەڵ پێغەمبەری خوادا صلی اللە علیه وسلم لە جەنگی ئوحوددا لە جێگەی خۆی ڕاوەستا لە کاتێکدا خەڵکی هەموو ڕایان کرد، پێغەمبەر صلی اللە علیه وسلم. بەیداغی گەورەی دایە دەستی لە جەنگی تەبوکدا کە ئاڵایەکی ڕەش بوو. خاڵێکی تر ژیانی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە کۆمەڵگەی مەدەنیدا پڕ بووە لە پەند و وانە، نموونەیەکی زیندووی بۆ بەجێ هێشتووین لە تێڕوانین و تێگەیشتنی ڕاستەقینەی ئیسلام، جێبەجێکردنی لە ناو خەڵکدا، کەسایەتی سدیق ڕەزای خوای لێ بێ بە کۆمەڵێک ڕەوشتی جوان جیا دەکرێتەوە، وەسفکردنی لە لایەن پێغەمبەری خوادا صلی اللە علیه وسلم لە زۆری لە فەرموودەکانیدا چاکی و لە پێشی ئەو باس دەکات بەسەر هەموو هاوەڵە بەڕێزەکانیدا خوا لە هەموویان ڕازی بێ. خاڵێکی تر پێشەوای ڕاستگۆ باوەڕی بە خوای گەورە زۆر قایم بووە، لە ناو کرۆکی باوەڕ گەیشتبوو، شوێنەوارەکانیشی لە جەستەیدا بەدی دەکرا. لە هەموو ژیانیدا ئەو کاریگەرییە بەدی دەکرا تێیدا، بە ڕەوشتە بەرزەکانی خۆی ڕازاندبۆوە و لە ڕەوشتە نزمەکانیش خۆی داڕنیبوو. زۆر سوور بوو لەسەر دەستگرتن بە شەرعی خواوە و شوێن پێهەڵگرتنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. بوونی باوەڕی پتەوی بە خودا هۆکاری جموجۆڵ و هیممەت بەرزی و چالاکی و هەوڵ و کۆشش و لێبڕان و جیهاد و پەروەردە و بەرزی و سەربەرزی بووە بۆی، لە ناو دڵیدا یەقین و باوەڕێکی زۆر مەزن هەبوو کە یەقین و باوەڕی هیچ هاوەڵێکی تری پێ نەگەیشتووە. بەڕێزان، ئەبوبەکری ڕاستگۆ زاناترین کەس بووە بە خوای گەورە و لە هەمووان زیاتر لێی دەترسا. ئەهلی سوننە هەموو لەسەر ئەوەن کە ئەبوبەکر شارەزاترین کەسی ناو ئوممەتی ئیسلام بووە. زۆر کەس کۆدەنگی واتە ئیجماعی لەسەر ئەوە هەیە هۆی ئەم شارەزایە و پێشڕەوفتیەی دەگەڕێتەوە بۆ بەردەوامی هاوڕێیەتی کردنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە هەموو هاوەڵان زیاتر هاوڕێی شەو و ڕۆژی بووە چ لە شار یان لە گەشت و گوزار لە پاش عیشاش بۆ شەونشینی لە خزمەتی پێغەمبەردا بووە سەبارەت بە ئیشوکاری موسوڵمانان و ڕاگۆڕینەوەیان لەگەڵ یەکتری کردووە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە جیاتی خۆیدا کردوویەتی بە جێگری خۆی و کردوویەتی بە ئەمیری حەج و فیقهی حەجیشی لە مەسەلە زۆر وردەکانی بەندایەتیدا، ئەگەر لەبەر فراوانی شارەزاییەکەی نەبوایە لەو جێیەدا داینەدەنا، هەروەها نوێژێک کە لە جێی خۆیدا داینا بۆ پێشنوێژی، ئەگەر لەبەر زانست و شارەزاییەکەی نەبوایە نە ئەویش و نە کەسی تریشی نەدەکردە ئەمیری حەج یان پێشنوێژ، یان دەربارەی زەکات و سەدەقە کە پێغەمبەری خوا فەرزی کرد، ئەنەس ئەو زانستەی لە ئەبوبەکر وەرگرتووە و ئەوەش گەورەترین سەرچاوەی ئەو مەسەلەیە. زاناکانی ئیسلام پشتیان پێ بەستووە بۆ زانینی کام فەرموودە لە پێش کام فەرموودەیە، ئەمەش بەڵگەیە لەسەر ئەوەی کە لە هەمووانیان شارەزاتر بووە لە زانینی ئەو فەرموودانەی کە حوکمی فەرموودەی پێش خۆیان سڕیوەتەوە. واتە، ناسیخ و مەنسوخ. لەوبارەیەوە وتەیەک هەیە کە دەڵێن، ئەبوبەکر هیچ شتێکی نەوتووە کە پێچەوانە بێت لەگەڵ دەقێکدا، ئەمەش ئەوپەڕی پایە بەرزییە لە زانست و زانیاریدا. خاڵێکی تر بەڕێزان، کاتێک پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەفاتی کرد، خەڵکی تێکچوون، بەڵام خوا ئەم ئوممەتەی ڕاوەستاو کرد بەهۆی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆوە، هەڵوێستە مەزنەکەی گرتە بەر و وتی، هەر کەسێک محەمەدی دەپەرست محەمەد مرد، بەڵام هەر کەسێک خودای پەرست خودا زیندووە و نامرێ. هەروەها لە سەقیفەی بەنی ساعیدە هەڵوێستی مەزنی دەرکەوت بە جۆرێک توانی پشتیوانان ڕازی بکات بەوەی کە ڕاست و دروستە بەبێ ئەوەی موسوڵمانان تووشی ئاشووبی ئاژاوە ببن باسی چاکە و لێهاتوویی پشتیوانانی کرد و ئەو فەرموودە و ئایەتانەی لەسەریان هاتبوو باسی کردن بە چاکە. خاڵێکی تر سەعدی کوڕی عوبادە بەیعەتی دا بە ئەبوبەکر بە جێنشینی لە دوای ئەو وتوێژەی لەسەر سەقیفەی بەنی ساعیدە ڕوویدا لەو پلەو پایە بەرزەی کە بانگەشەی بۆ دەکرد دابەزی و بەیعەتی خەلافەتی دا بە ئەبوبەکر ئامۆزاکەشی کە بەشیری کوڕی سەعدی ئەنساری بوو یەکەم کەس بوو لەو کۆنفرانسەدا بەیعەتی دا بە ئەبوبەکر. یەک قەیرانی بچووک یان گەورە لەو بارەیەوە نەقڵ نەکراوە بۆمان. هیچ کەرت بوون یان جیایی کە هەر لایەک حەز بکات کاندیدەکەی ئەو هەڵبژێردرێت وەک چۆن هەندێک نووسەری مێژوو کەوتوونەتە ئەو هەڵەیەوە بەڵام برایەتی موسوڵمانانی لە ناویاندا مایەوە و وەک خۆی بەڵکو زیادیشی کرد و وەک لە ڕیوایەتە سەحیحەکاندا هاتووە. خاڵێکی تر ئازیزانم کۆمەڵێک ئایەتی پیرۆز و بڕێک فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتووە کە ئاماژە بۆ خەلافەتی صدیق دەکات و هەموو ئەهلی سوننە و جەماعە لەسەر ئەوەی کە ئەبوبەکر شایانترین کەسی ئوممەت بووە بە جێنشینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، ئەمەش لەبەر پێشینەی سپی و پیاوچاکی و دیاریکردنی بە پێشنوێژی موسوڵمانان لەلایەن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەناو هەموو هاوەڵاندا، هاوەڵان تێگەیشتن بۆچی پێغەمبەر لە نوێژ پێشی خستووە، ئەمانەشیان لەوەوە وەریانگرت کە دەبێت. بکرێت بە جێنشینی ئەو. خەلافەتی ئیسلام پرۆگرامێکی بەڕێوەبردنی حوکمڕانییە و موسوڵمانەکان وەکو ڕێگایەک هێنایانە کایەوە، لەو ڕێگایەوە ئیش و کارەکان جێبەجێ دەکرێت و بەرژەوەندییەکان ڕەچاو دەکرێن، دروستبوونی خەلافەت لەوە دەستی پێکرد کە ئوممەتی ئیسلام. پێویستی پێی بوو، هەر لەو سەرچاوەیە بوو کە موسڵمانان زۆر پەلەیان دەکرد لە دیاریکردنی جێنشینێک بۆ پێغەمبەرەکەیان صلی اللە علیه وسلم. خەلافەت دەستووری حوکمڕانی موسڵمانانە و قورئانی پیرۆز و سوننەتی پێغەمبەری صلی اللە علیه وسلم سەرچاوەی گرتووە. زانایان دەربارەی بنەماکانی خەلافەتی ئیسلامی قسەیان کردووە و شورا و بەیعەتیان بە دوو بنەمای گرنگی داناوە کە قورئانی پیرۆزیش زۆر ئاماژە بۆ ئەو دوانە دەکا. خۆشەویستانم. خاڵێکی تر کە دەمەوێت لەسەری بوەستم بەتاڵکردنەوەی ئەو گومانانەیە سەبارەت بە بەیعەت پێدانی پێشەوا عەلی کوڕی ئەبو تالیب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە پێشەوا ئەبو بەکر لە کاتی بوونی بە خەلیفەدا. ڕیوایەتی زۆر باس کراوە دەربارەی دواکەوتنی عەلی لە بەیعەتدان بە ئەبو بەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، هەروەها دواکەوتنی زوبەیری کوڕی عەوام وە زۆربەی ئەو ڕیواتانە ڕاست نین و دەستکردن، مەگەر ئەو فەرموودەیە نەبێت کە ئیبن عەباس دەیگێڕێتەوە و دەڵێ، عەلی و زوبێر لە ماڵی فاتیمە بوون بە بۆنەی خەریک بوونیان بە شوێن و کفن کردنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نەیانتوانی ئامادەی بەیعەتدان بن لە ڕۆژی یەکەمدا لە ڕۆژی داهاتوودا هەردووکیان ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ بەیعەتیان پێدا کە ڕۆژی سێشەممە بوو. خاڵێکی تر کاتێک دەربارەی میراتیەکانی پێغەمبەری خوا پرسیار کرا بە فاتیمە و عەباسی وت لە پێغەمبەری خوام بیستووە کە فەرموویەتی، لا نورث ما ترکناه صدقە انما یاکل آل محمد من هذا المال، واتە، ئێمەی پێغەمبەران میراتمان دابەش ناکرێ و دەکرێت بە خێر، بەڵکو دەتوانین لە سامانی غەنیمەتکراو بخۆین. لە ڕیوایەتێکی تردا ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ گوتوویەتی، واز لە هیچ شتێک ناهێنم کە پێغەمبەری خوا کردبێتی و منیش وا دەکەم، ترسی ئەوەشم هەیە ئەگەر جێبەجێیان نەکەم لە ڕێگەی ڕاست لابدەم. لە مێژوودا ئەوەش ئاشکرا و جێگیرە کە ئەبوبەکر بە درێژایی ژیانی لە ماڵی دەستکەوتەکانی غەزاکان بەشی ئالوبەیتی داوە و بەڵام میراتی پێنەداون بە پێی فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. ئازیزانم ئەبوبەکر بەسەر وڵاتە ڕزگارکراوەکاندا والی دادەنا، سەربەستی ئیش و کاری دادەنا لەلایەن ئیدارە و حوکمڕانی و بەرنوێژی و کۆکردنەوەی خێر و زەکات و هەموو کارەکانی تر کە بۆ والی هەبوو بیانکات. زۆر بە وردی لە هەڵبژاردنەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم ورد دەبۆوە، چاوی لێ دەکرد لە هەڵبژاردنی والی و سەرکردەکانیدا، بۆیە دەبینین هەموو ئەو بەرپرس و والیانەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە سەردەمی خۆیدا داینابوون، ئەبوبەکر لە پاش وەفاتی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە شوێنی خۆیان هێشتنیەوە، کەسیانی لانەبرد مەگەر ناردبنی بۆ جێگەیەکی تر کە گرنگتر بووبێت لە کاری یەکەمی و خۆشی پێی خۆش بووبێت، وەک ئەوەی. بە عەمری کوڕی عاسی کرد ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. خۆشەویستانم ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە وتارەکەیدا سروشتی جێنشینیەکەی خۆی ڕوون کردەوە وتی، من جێنشینی پێغەمبەری خوام نەک جێنشینی خوای گەورە، بەڵکو جێنشینی پێغەمبەرەکەیم و منیش مرۆڤم و مەعسوم و بێ گوناه نیم، من ئەوەی پێغەمبەری خوا کردی بۆ ئیسلام و پەیامەکەی من ناتوانم ئەوە بکەم. خاڵێکی تر ئازیزانم کە پێویستە زۆر بە وردی لە ژیانی پێشەوا ئەبوبەکردا هەڵوێستەی لەسەر بکەین ئەویش پابەندی بووە بە قورئان و سوننەتەوە. لەو پەند و ئامۆژگاریانەی لە ناردنی سوپاکەی ئوسامەدا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ وەری دەگرین ئەوەیە کە بار و زروف بە هەر لایەکدا بسوڕێت و هەموو ناڕەحەتیەکان دەستەی باوەڕ لە گرنگیدان بە کاروباری ئاینی لانادەن و کاروانی بانگەواز بە کەس و بەندە نیە، پێویستی گەڕانەوەی هەموو ناکۆکیەکانی ناو موسوڵمانان بۆ لای قورئان و سوننەتە، بانگەواز دەبێت کردەوەشی لەگەڵدا بێت و ڕۆڵی گەورەی لاو لە خزمەتکردنی ئیسلام، جوانی ئادابە ئیسلامیەکانی جیهادکردن و هێنانەوەی ئامانجەکانی سوپای ئوسامە کە بەرەی باکورە، کە پاشگەز ببوونەوە بە لاوازترین بەرەکانی جەنگ. خاڵێکی تر ئازیزانم، ئەو پاشگەز بوونەوەی کە هۆزە عەرەبەکانی گرتەوە لە پاش وەفاتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چەندین هۆکاری هەبوو، یەکێک لەوانە گەورەیی کارەساتەکە، واتا کارەساتی لە دنیا دەرچوونی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و تێنەگەیشتن لە ڕاستی ئاینەکە و دەقەکانی، بیرکردنەوەی سەردەمی نەفامی و بەراوردکردنی ڕەوشتە زشتەکان، لە بەرامبەریشدا حەزی لە باز دەرچوون و گەڕانەوە بۆ بێ شەرعی و دەمارگیری سەردەمی نەفامی و دەستکەوتنی پلە و پایە، کاسپی کردن بەسەر ئاینەوە و ڕەزیلی لە پارە و پوولدا و حەسوودی و کاریگەری بێگانە وەک ڕۆڵی جولەکە و گاور و مەجوسەکان لەو پیلانە گەورەیەدا. خاڵێکی تر ئازیزانم، هەڵوێستی سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەربارەی پاشگەزبۆوان لامسەرلایی نەبوو، سوڵحی نەبوو، نەدەچووە سەر قسەیان، بەڕاستی دوای خوای گەورە ئەو پیاوە ڕۆڵی سەرەکی هەبوو. لە پاراستنی ئیسلام و مانەوەی بەو شێوەیە پاک و خاوێن و ئەسیلە. هەموو دان بەوەدا دەنێن و مێژوو شایەتە کە ئەو ڕاوەستانە جوامێرانەی پێشەوا ئەبوبەکری سدیق لە بەرامبەر مەسەلەی پاشگەزبۆوەکاندا و نەهێشتنی هەڵوەشانەوەی ئیسلام وابوو لە سەردەمی خۆیاندا. ئەو جێنشینەی کە شوێنی پێغەمبەری خوای گرتەوە بەڕاستی مافی تەواوی خۆی پێدا بە جۆرێک کە شایستەی سەناخوانی هەموو موسوڵمانان بوو لەگەڵ دوعای خێر بۆ ئەبوبەکر هەتا ڕۆژی دوایی. خۆشەویستانم ئەگەر لە بیرتان بێت باسی کوژرانی مالیکی کوڕی نوێرەمان کرد بەهۆی لوتبەرزی و خۆبەزلزانینیەکەیەوە چونکە خەوش و خاڵی سەردەمی نەفامی تێدا مابوو بۆیە هەر دەستی دەستی و سستی نوان لە شوێنکەوتنی بەرپرسانی ئیسلامدا لە دوای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و مافی بەیت المالی نەدەدا کە زەکات بوو. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەستا بە لێپرسینەوە و لێپێچینەوەی مەسەلەی کوشتنی مالیکی کوڕی نوێرە و لە ئاکامدا دەرکەوت کە خالیدی کوڕی وەلید بێتاوانە. سدیق لەو مەسەلانەدا لە هەموو هاوەڵان زیاتر دەیکۆڵیەوە و ئاگادار بوو چونکە خەلیفە بوو هەواڵەکان بۆ ئەو دەهات. بەڕێزانم دەمەوێ بە کورتی لەسەر ئەو نەخشانە بوەستم کە پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لەسەریان وەستا. زۆر پێشڕەوی نەکردن بۆ ناو قوڵایی خاکی دوژمن لە کاتی جەنگەکاندا، کە ئەوە ئامۆژگاری پێشەوا ئەبوبەکر بوو لە کاتی بەڕێکردنی سوپاکاندا، چونکە مەترسی زۆر چوونە ناو خاکی دوژمنی لەبەرچاو بوو کە سەرەنجامی تێکشکانی سوپایەکان دەبێ. خاڵێکی دیکە ئامادەسازی و سوپا خستنە ڕێ، ڕێکخستنی گەیاندنی کۆمەکیەکان بە سوپاکان، دیاریکردنی ئامانج لەو جەنگانە، دیاریکردنی ئازا و لێهاتوویی بە پێی لێهاتوویی ناو مەیدانی جەنگ و دابڕانی مەیدانی جەنگ، پێشخستنی شێوازەکانی جەنگ، سەلامەتی هێڵەکانی پەیوەندی نێوان سەرکردەکان و زیرەکی و لێوەشاوەیی خەلیفە لەو کاتانەدا. ئەو کەسانەی دەربارەی جەنگە ڕزگاریخوازەکانی ئیسلام دەخوێننەوە بۆیان دەردەکەوێت کە نەخشە و پلانی سەربازی وردی ئەبوبەکر بەکەرهاتووە، چۆن ئەم خەلیفە مەزنە هەموو هۆکارەکانی بەکار هێناوە و کۆمەکی لەو پێناوەدا خستۆتە ڕێ، وە چۆن ئەم پلانە سەربازیە ژیرانەی دوای کۆمەکی خوا هۆکاری سەرکەوتن و زاڵ بوونی سوپای موسڵمانان بوون. خاڵێکی تر ئازیزانم، مافەکانی خوای بە سەرکردە و سەربازەکان ڕوون دەکردەوە وەک خۆی لە ناو جەنگدا لەگەڵیاندا بێ و پێی دەوتن خۆگر بن لە کاتی جەنگەکاندا، بە دڵسۆزی بجەنگن، جێبەجێکردنی ڕاسپاردەکان، خزم خزمێنە و خۆشەویستی نواندن نەبێت لە سەرخستنی ئاینی خوادا. دیاریکردنی مافەکانی سەرکردەکان لەسەر سەربازەکان وەک گوێڕایەڵیکردنیان بە پەلە، جێبەجێکردنی فەرمانەکانیان و لام و جیم نەکردن لە مەسەلەی دابەشکردنی دەستکەوتەکاندا و شتانی تریش لەو مافانەی کە پێشەوا سدیق بە درێژی لە نامەکەیدا بۆ سەرباز و سەرکردەکانی دەنارد و ڕوونی دەکردەوە. لە مافەکانی سەربازەکانیش پشکنینی حاڵیان، ڕیزکردنیان و ماندوونەکردنیان لە ڕێ و لە کاتی ڕۆیشتندا، هەڵبژاردنی ئاستەکانی وەک نەقیب و عەریف لە ناویاندا، هەڵبژاردنی شوێنی چاک و بۆ دابەزینیان بەرامبەر دوژمنان، ئامادەکردنی خواردن بۆ سەربازەکان و ئاڵف بۆ وڵاخەکانیان و چاودێری وردی جموجۆڵی سوپای دوژمن لە ڕێگای سیخوڕە باوەڕپێکراوەکانەوە، ئەمەش بۆ پارێزگاری لە سەربازە موسوڵمانەکان و هاندانیان لەسەر جیهاد و گیان فیدایی و پاداشتی خوای گەورە و شەهیدیان بخاتەوە یاد، ڕاوێژ پێکردنی ژیرمەندەکانیان، ئەرک و واجباتەکانی خۆیان بەسەردا جێبەجێ بکات، نەهێڵێت بە شتی ترەوە جگە لە جیهاد خۆیان خەریک بکەن، وەک بازرگانی و کشتوکاڵ کردن، هەموو ئەم ئامۆژگاریانە لە دووتوێی نامەکانیدا دەخوێنرێنەوە. خاڵێکی تر خۆشەویستانم بۆ هەر کەسێک ورد بێتەوە لە جوڵەی جەنگە ڕزگاریخوازیەکانی ئیسلام، سەرکەوتن و کۆمەکی خوای باڵادەست بۆ سوپاکانی خەلیفە هەست پێ دەکا، کە ئەو سوپایانە لە ماوەیەکی کورتدا توانیان سەرکەوتن و دەسەڵاتی ڕۆم و فارس ڕابماڵن. بەڵێ بەڕێزان، دەتوانین بڵێین گرنگترین هۆکاری سەرکەوتنەکانی پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ ئەمانە بوون، باوەڕی تەواوی موسوڵمانەکان بەو هەق و ڕاستیەی لە پێناویدا دەجەنگان، بەرجەستەبوونی ڕەوشتی جەنگاوەر لە موسوڵمانەکاندا، لێبوردەیی و دادپەروەری موسوڵمانەکان لەگەڵ ئەو گەلانەدا، ڕەحم و سۆز نواندنی موسوڵمانەکان لە کاتی دانانی سەرانە و جەزیە لەسەریان و بردنەسەری هەر بەڵێنێک کە پێیان دەدان. سامانی بێ شوماری موسوڵمانان لە سەرباز و سەرکردەی ناوازە و مەزن، بەهێزی نەخشە سەربازیەکانی موسوڵمانەکان و شتانی تریش. بەڕێزانم کاتێک ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ مرنی نزیک بۆوە، کۆمەڵێک کاری ئەنجام دا بۆ هەڵبژاردنی خەلیفەی دوای خۆی، لەوانە ڕاوێژپێکردنی گەورە هاوەڵان لە کۆچەرییەکان و پشتیوانان، کاتێک ڕای هەموویان هاتە سەر ئەوەی کە عومەری کوڕی خەتتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە خەلیفەی دووەم هەڵببژێردرێت، یەکسەر سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پەیمانی نووسراوی بۆ خەڵکی خوێندەوە. لە شاری مەدینە و هەموو شارەکانی تریش عومەری ئاگادار کرد کە لە هەنگاوەکانی و مەبەستەکانی زۆریشی لێ کرد کە خەلافەت قبوڵ بکا. خۆی بە زمانی خۆی مەسەلەکەی بە خەڵکی ڕاگەیاند تا کەس لێی تێک نەچێت، گومانیان نەمێنێت، لە خواش دەپاڕایەوە و داوای لێ دەکرد کە ئاواتەکەی دوای خۆی بێنێتە دی، داواشی لە عوسمانی کوڕی عەفان کرد کە پەیماننامەکە بۆ خەڵکی بخوێنێتەوە پێش مردنی. بەیعەتی بۆ عومەر وەرگرت و کۆمەڵێک ئامۆژگاری عومەری کرد کاتێک دووبەدوو پێکەوە بوون. خاڵێکی تر ئەو هەنگاوانەی ئەبوبەکر گرتیە بەر بۆ هەڵبژاردنی خەلیفە دوای خۆی هیچ دژایەتیەکی لەگەڵ بنەماکانی شورادا نەبوو، ئیتر با ئەو شێوە هەڵبژاردنە جیاواز بووبێت لە شێوازی هەڵبژاردنەکەی خۆی. ئا بەو جۆرە عومەر هەڵبژێردرا بە خەلیفەی موسوڵمانان بە شورا و بە ڕێککەوتن. لە مێژوودا هیچ نەیاریەک دژی هەڵبژاردنەکەی تۆمار نەکراوە، بە درێژایی تەمەنیشی کەسێک بەربەرەکانی نەکردووە لەسەر ئەوە، بەڵکو هەموو موسوڵمانان کۆک بوون لەسەر حوکمڕانیەکەی و هەموویان ڕایان یەک بووە. ئەبوبەکری ڕاستگۆ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە دونیا دەرچوو پاش تەمەنێکی پڕ لە جیهاد و گیان فیدایی لە پێناو بڵاوکردنەوەی ئاینی خوادا. هەموو مرۆڤایەتی قەرزارباری ئەو شێخە مەزنەیە کە ئاڵای بانگخوازی پێغەمبەری خوای هەڵکرد و نەمامەکانی پێغەمبەری خوای پارێزگاری لێکرد. هەستا بە چاودێریکردنی داد و سەربەستی و بە خوێنی پاکی شەهیدان ئاوی دا و بەروبوومی زۆری لێکەوتەوە. لە مێژوودا پێشکەوتنێکی گەورە بەدی هات لە هەموو بوارەکانی ڕۆشەنبیری و فیکری و هۆشدا. بەردەوام شارستانێتی قەرزارباری پێشەوا ئەبوبەکری ڕاستگۆیە، چونکە بە جیهادە جوانەکەی و هۆش و بیناییە مەزنەکەیەوە توانی ئاینی ئیسلام لە ناو گەل و هۆز و وڵاتاندا بڵاو بکاتەوە بەهۆی ئەو جەنگە ڕزگاریخوازە مەزنانەی کە پەیڕەوی لێکرد. ئەم هەوڵە کەمەی ئێمە کە جێگەی ڕەخنە و پێشنیاری هەموو لایەکە، تەنها هەوڵێکە بۆ دەرخستنی ڕاستی سەردەمی خەلافەتی ڕاشیدە، تا بەردەوام سوود لەو بزووتنەوە مەزنە وەربگرین لە هەڵنانی هەنگاوەکانی بەردەوامماندا بۆ جێگیرکردنی حوکمی خوا لەسەر زەوی و بڵاوکردنەوەی ئایینەکەی لە ناو خەڵکدا، بەو ڕەخنەگرانەش دەڵێین وەکو شاعیر دەڵێ، ان تجد عیبا فصد خللا جل من لا عیب فیه وعلا. واتە ئەگەر عەیب و ناتەواویەکت بینی تۆ تەواوی بکە، بەرزی و بڵندی بۆ ئەو خوای ناتەواوی نیە. داواکارین لە خوای مەزن، لە خوای پەروەردگاری خاوەن عەرشی ڕێزدار کە ئەم کارەمان لێ قبوڵ بفەرمێت و پیرۆزی بکات و بیخاتە ڕیزی کردەوە چاکەکانمان تا لێی نزیک ببینەوە و ئێمەش و هەموو لایەک و هەموو ئەو برایانەی کە لە پێشکەشکردنی ئەو بەرنامەیەدا هاوکاریان کردین لە خێر بێبەشمان نەکات، لە پاداشت و هاوڕێیەتی ڕاستگۆیان و شەهیدان و پیاوچاکان نزیکمان بکاتەوە، بۆیە لە کۆتاییدا دەڵێین، ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالإیمان ولا تجعل في قلوبنا غلا للذین آمنوا ربنا إنک رءوف رحیم. سبحانک اللهم وبحمدک اشهد ان لا اله الا انت استغفرک واتوب الیک وآخر دعوانا ان الحمد لله رب العالمین. خۆشەویستانم بەم شێوەیە ژیانی پێشەوای پایەبەرز و مەزن پێشەوا ئەبوبەکری ڕاستگۆ کۆتایی پێهات تا لە ئەڵقەیەکی تر و لە زنجیرە بابەتێکی تری بەرنامەی مرۆڤە مەزنەکان و بۆ پێشکەشکردنی ژیانی پێشەوایەکی تر دێینەوە خزمەتتان هەموو لایەکتان بە خوای گەورە و میهرەبان دەسپێرین خواتان لەگەڵ.